چەند هەفتەیەک دوای گەڕانەوەی سەلیم سەر لە بەیانی زوو لە خەو بە ئاگا هاتمەوە. بە لێشاو دەزوولەی تیشکی خۆر خۆیان ترنجاندبووە نێو ژوورەکەوە. بە ئەستەم دەمتوانی چاوەکانم هەڵببڕم. لە خەیاڵی خۆمدا بە خۆمم وت خۆ دوێنێ شەو پێش خەوتنم پەردەکانم دادابوونەوە. بەردەوام گوێم لە خشەخشی پێ بوو. بەتانیەکەم بەسەر خۆمدا دا و تاوێک خۆم لە ژێریدا شاردەوە. لە خەیاڵی خۆمدا وتم دیسان دایکم وەکوو پیشەی هەمیشەیی بەم بەیانیە زووە هەڵیکوتاوەتە سەرم. لەپڕ بەتانیەکەم لە سەرم لادا بە نیازی ئەوەی ئەو پرسیارە لە دایکم بکەم ئاخۆ بۆچی بەو بەیانیە زووە بێزاری کردووم. کاتێ چاوم بە دیوارەکاندا گێڕا و قژی لوول و سپی و ئاڵۆزاوەکەی سەلیمم بینی، وەکو پیشەی ڕۆژانەی بەیانیان زوو بە زیندانەکەدا زیاتر لە کاتژمێرێک دەستەکانی لە پشتی توند دەکرد و دەگەڕا. شەپۆلی گەرمییەک لەشا دەمارەکانمەوە دایان بە ڕوومدا، چاوەکانم تەڕ بوون، بەڵام ئەو بێزاری و تووڕەبوونەم ڕێگەیان بە فرمێسکەکان نەدان بەرببنەوە. سەرسام تاوێک بوو لە بنمیچی دێز و چڵکنی ژوورەکەم دەڕوانی. بێ ئەوەی بتوانم بە خەیاڵیشم لەو ئانوساتە دەربچم، بە دەنگی سەلیم ڕاپەڕیم. بە بێزارییەکەوە وتی، دەزانیت مارتن، من و تۆ چوار هەفتەیە پێکەوەین؟ لە ژێر لێوە بە هێواشی وتم، چوار هەفتە. پڕ لە گومان، بریا هەر تەنیا بوومایە. لەگەڵ سەلیم ئەو چوار هەفتەیە جگە لەوەی ڕۆژانە چەند جارێک بە گومانەوە لە چاوی یەکترمان دەڕوانی، یەک قسەمان لەگەڵ یەکتری نەکرد. بێ ئەوەی هیچمان دەستپێشخەری بکەین و وتەیەک چییە بیدرکێنین. سەر لە بەیانی ئەو ڕۆژە پۆلیسەکان وەکو بیانەوێت دووبارە دەستگیرمان بکەنەوە بە کۆمەڵ دایان بەسەرماندا و بێ بەزەییانە باڵبەستیان کردین. بۆچی و بۆ کوێ پێم وابێت سەلیمیش نەیدەزانی. هەرچەندە ئەو خۆی لە پۆلیسەکان توڕە کرد و تفی تێکردن و بە ئینگلیزی و بە عارەبی جنێوی پێدان. بەڵام سەلیم بە دەست پۆلیسەکانەوە ئەوەندە بچکۆلە و لاواز بوو دەتگوت کەروێشکە و بەدەم تانجیەوەیە. پاش کەلەپچە کردنمان خۆمان لە ژوورێک دییەوە لە بەشی ناوەڕاستی ئاپارتمانی بەندینخانەکە دابوو. خۆری تێنەدەکەوت و تیشکی خۆرەکە تا سەر قەراغی پەنجەرەکە دەهات. پەنجەرەی ئەو ژوورە چوار جارێک لە پەنجەرەی ژوورە کۆنەکەمان گەورەتر بوو. ئەوەندەش نزم بوو کە هەردووکمان دەمانتوانی لە بەردەمیدا بوەستین و لە دەرەوە بڕوانین. پەنجەرەکە ڕیزێک شیشی ئاسنی ئەستووری ژەنگاوی بوو. لە سەرەوە بۆ خوار لە کۆنکرێتی دیوار ئەستوورەکان چەقێنرابوو. لەوە دەچوو لە ئەزەلەوە هیچ ڕەنگێکیان پێ نەبەخشرابێت. ئەو شیشانە سنوورێکیان لە نێوان بەندایەتی و سەربەستی و مردن و ژیاندا دروست کردبوو. ژوورەکە دوو ئەوەندەی ژووری زیندانە کۆنەکان گەورەتر بوو. قەرەوێڵی تێدا نەبوو. لەسەر ئەرزەگەی دوو بەتانی سەوز ڕاخرابوون و چەند بەتانییەکیش لەسەریان بە قەدکراوی دانرابوون. سەر لە بەیانی ڕۆژی دوایی ئەو ڕۆژە، دوو پۆلیس سەلیمیان باڵبەست کرد و پێش خۆیان دا و بردیان. ئەو ڕۆژە تا دەماودەمی ئێوارە بە تەنیا لەبەر پەنجەرەکەدا ڕاوەستابووم. لە گۆڕەپانی بەندینخانەکەم دەڕوانی. بە خۆمم وت لەوانەیە سەلیمیان بۆ دادگا بردبێت. کاتێک سەلیم درەنگانێک گەڕایەوە، هەمان پرسیارم لێ کرد. دایە قاقای پێکەنین و سەرێکی لێ ڕاوەشاندم. پاشان کفت و پرزەلێبڕاو خۆی دا بە زەویدا. بێجگە لەوەی جارجار گوێم لە لووشکەلووشک و نووزەنووزی گریانی بوو. ئەو ڕۆژ و شەوە هیچی تری نەوت. ڕۆژی دوای پاش ئەوەی من پێش سپێدە بە ئاگا بووم و تاوێک بوو لە بەردەمی پەنجەرەکەدا بێدەنگ ڕاوەستابووم. ئینجا سەلیم لە خەو ڕاپەڕی و لەبەر خۆیەوە بە دەنگێکی تێکشکاوە وتی، دادگا، دادگا، ئەم وڵاتە وڵاتێکی بێدادە. زۆری لە خۆی کرد و هات لە شانمەوە لە بەردەم پەنجەرەکەدا ڕاوەستا. بێزاری بە دەموچاویەوە زەردەڵە و وشک هەڵاتووەکەیەوە دیار بوو. دەستەکانیشی ڕەش هەڵگەڕاو وەکوو دوو دەستکێشی ڕەشی لە دەست کردبن، زوو زوو بە یەکتری دەیپەستاوتن و بێ ئەوەی سەیری بکەم لێم پرسی، ئازاریان دێت؟ ئازاری چی؟ دەستەکانت؟ نەخێر. دەخورێن، ئەویش مانای ئەوەیە خوێنیان بۆ دێت. ڕووی لێ وەرگێڕام و هەردوو دەستەکانی خێرا لە پشتی هەڵپێکان و لێمی شاردنەوە. لە خەیاڵی خۆمدا وتم، ئەوەندە کێشاون بە ڕووی ئەو دەرگا ئاسنە ڕەقەدا، چەشنی پاچە کۆتەرەیەک ڕەق هەڵگەڕاون. ئەو وشەیە کە بەردەوام لە گوێمدا دەزرنگێتەوە، هەموو ڕۆژێک سەلیم چەندین جار لە پشتی دەرگای ژوورەکەوە ڕادەوەستا. بە کۆڵەمست لە دەرگاکەی دەدا و بانگی دەکرد، یا ناس حەرام عەلەیکوم. سەلیم هەناسێکی قوڵی هەڵکێشا و دیسان وتی، مارتن، هەفتەی یەکەمی هاتنی تۆ بۆ ئێرە، من لە زیندانی تەنیاییدا بووم. بێ ئەوەی وەڵامی بدەمەوە، هەردووکمان بێدەنگ لە پەنجەرەکەوە لە دەرەوەمان دەڕوانی. ئەوەی لێمانەوە دیار بوو گۆڕەپانێکی زەردباوی کۆنکرێت کراو بوو. هەر بە یاریگەی باسکە دەچوو. گۆڕەپانەکە سێ لای بە ئاپارتمانی بەندیخانەکە گیرابوون. لاکەی تری کە دەکەوتە بەرامبەر پەنجەرەی ژوورە نوێکەمان بە دیوارێکی پێنج تا شەش مەتر بەرز گیرابوو. سەر دیوارەکە بە تەلی دڕکاوی تەنرابوو، بە جۆرێک کە تەلە دڕگاوییەکان وەک پرچ بە شان و ملی دیوارەکەدا شۆڕ ببوونەوە و بەرزی دیوارەکە کارێکی کردبوو کە بیابانەکە لێوە دیار نەبێت. لە بن دیوارە بەرزەکەدا دایان بەندکراو کە هەمان جلی ئێمەیان لەبەردا بوو، بە ڕیز لە شانی یەکەوە لەبەر ئەو خۆرە گەرمەدا بێدەنگ چاوەکانیان لێک نابوون و نێرگەلەیان دەکێشا. بە درێژایی ئەو ڕۆژە لێم ڕوانین، چاوەڕوانی ئەوە بووم ئاخۆ کەی تیشکی خۆرەکە دەیانسووتێنێت و دەبن بە خۆڵ. من لەبەر سێبەرەکەشیدا خەریک بوو لە حەژمەت گەرما دەخنکام. لە خەیاڵی خۆمدا لە خۆمم دەپرسی دەبێت بەر ئەو خۆرە چەند گەرم بێت؟ بە درێژایی ئەو ڕۆژە بێ وچان مژیان لە نێرگەلەکانیان دەدا و تاوێک دووکەڵیان لە سییەکانیاندا بەند دەکرد و پاشان دەیانکرد بە هەوادا. کاتێک من لەم خەیاڵانەدا بووم، سەلیم پرسی بۆچی بەند کراویت؟ ڕووم تێکرد، پاش ئەوەی لە چاوەکانیم ڕوانی، شانەکانم هەڵتەکاند و. وتم، لەوەتەی لە بەندیخانەم، خۆشم ئەو پرسیارە لە خۆم دەکەم. بۆچی بەند کراوم؟ باڵەکانی بڵاو کردنەوە، ڕای وەشاند و بە بێزارییەکەوە وتی، بۆچی ڕاستم پێ ناڵێیت؟ لەسەر چی بەند کراویت؟ کەی زانیم لەسەر چی بەند کراوم ئەوا پێت دەڵێم. یا حەممار تۆ جولەکە نیت؟ بەڵام پرسیارەکەی تۆ ئەوە نەبوو. تۆ دەتەوێت بزانی من لەسەر چی تاوانێک بەند کراوم. ئەوە گرنگ نییە لێرە تەنها ئەوەندە بەسە کە بە سەرسوڕمانێکەوە لێم ڕوانی و پرسیم تێناگەم. چی تەنها ئەوەندە بەسە کە تۆ جولەکەیت. ئەوان بە هەڵە تێگەیشتوون من جولەکە نیم. من تەنها هاوڵاتیەکی ئاسایی هۆڵندیم. دەستێکی بۆ دەرگای ژووری بە زیندانەکە ڕاکێشا و بە پێکەنینێکەوە وتی، دەزانی چی؟ مارتن، تۆش وەکو من ڕۆژانە ئەو پرسیارە لەو دەرگایە بکە، گوایە بە ناحەق گیراویت. ئەوا من زیاتر لە سێ ساڵە پرسیار لەو دەرگا ئاسنە دەکەم، بەڵام ئەبەد بێ ئەقڵی وا نەکەیت ئەو پرسیارە لە پۆلیسەکان بکەیت. بۆچی نا؟ بەخوای گەورە ئەوان تەنها بە دارەکانی دەستیان وەڵامت دەدەنەوە. تاوێک بوو بیرم لە قسەکانی سەلیم دەکردەوە. پۆلیسی بەندیخانەکەی پێشوو هاتەوە یاد، بە خۆمم وت لەوانەیە سەلیم ڕاست بکات. هەموو ڕۆژێک و بە درێژایی شەش مانگ ویستم تەنها یەک پرسیار لەو پۆلیسە بکەم. هەرگیز هەرگیز بواری پێ نەدام و وشەیەک چییە بیدرکێنم. خۆشی تەنها یەک وشەی دەزانی و بەردەوام دەیوت ئەویش وشەی خنزیر بوو. ڕووم لە سەلیم کرد و پرسیم خنزیر بە مانای چی دێت؟ دایە قاقای پێکەنین و سەیرێکی کرد و وتی لە کوێ ئەو وشەیەت بیستووە؟ لە من؟ گوایە من پێم گوتویت خنزیر؟ نەخێر. پێش ئەوەی بمهێنن بۆ ئەم بەندیخانەیە شەش مانگ لە بەندیخانەیەکی تر بووم. پۆلیسێک بە درێژایی ئەو شەش مانگە تەنها ئەو وشەی لەگەڵمدا بەکار دەهێنا. دەستە ڕەش و وشکەوەبووەکانی هەڵبڕین و خستنیە سەر شانم. بە پێکەنینەوە لە چاوەکانمی ڕوانی و وتی، خنزیر بە مانای بەراز دێت. پێکەوە دامانە قاقای پێکەنین و پاشان لێم پرسی، بۆچی بەراز؟ لەبەر ئەوەی زۆر ڕێزی لێ گرتوویت؟ سەلیم ئەمەی وت پاشان لەبەر پێکەنین زۆر دەکۆکی و هەناسەی توند ببوو. لەبەر خۆیە وتی بە درێژایی ئەو 30 ساڵەی کە بەندم. پۆلیسێک یان لێپرسراوێک نەبوو بە ناوی خۆمەوە بانگم بکات، تەنها بە وشەی حەمماڕ نەبێت. بەڵام بۆ زانیاریت لێرە هەردەم کەر لە بەراز بەنرخترە. دیسان دامانەو قاقای پێکەنین. زۆر دەمێک بوو نەک هەر پێنەکەنیبووم، بەڵکو زەردەخەنەیەکیش چییە نەکەوتبووە سەر لێوانم. هەستم بە ئازاری ماسولکەکانی دەموچاو و سەر سنگم دەکرد. پاش ئەوەی لە باسی بەراز و کەر بووینەوە، تاوێک بوو بێدەنگ لە دەرەوەمان دەڕوانی. سەلیم بە هێواشی لەبەر خۆیەوە وتی، دەزانی مارتن، ئەو بەندیخانەی تۆ پێش ئێرە لێی بوویت، پێم وابێت بەندیخانەی ئیستئنافە لە دەرب سەعیدی سەر بە قاهیرە. نازانم بەڵام زیاتر لە شەش مانگ لەوێ بووم. ئاخ کوڕی باش، شەش مانگ، ئەو شەش مانگە لە میسڕ بە شەش ڕۆژ لە هۆڵندا بەراورد بکە. ئەم بەندیخانەی ئێستا من و تۆی لێ بەندین لە ناوەڕاستی بیابانە. 600 کیلۆمەتر لە خوارووی شاری قاهیرەیە. لە سەرەتای ساڵانی نەوەدەکان و لەسەر فۆڕمی H ی زمانی ئینگلیزی دروست کراوە. زیاتر لە 200 ژوورە کە ژوورەکان دابەش دەبن بەسەر دە بەشدا. یەکێک لەو بەشانە ئەم بەشەی ئێمەیە. تایبەتە بە گیراوانی سیاسی و جاسووس. بۆ نموونە من و تۆ. زۆرێک لەو گیراوانەی لەم بەشەی ئێمەدان لە سەرەتای دروستبوونی ئەم بەندیخانەوە لێرەن. هاوشێوەی من و سەدان بەندی تری وەکو من کە زۆربەمان هەمان کەیسمان هەیە. بۆ زانیاریت من لە دەی ئۆکتۆبەری ساڵی 1981 ەوە بەند کراوم. چی چی؟ ئەوە بەڕاستیتە؟ ئەو کات من تەمەنم تەنها سێ چوار ساڵان بووە. خوا ئاگادارە زۆرت لەسەرم نییە تا درۆت لەگەڵتا بکەم. پێش ئەوەی بمگوێزنەوە بۆ ئێرە کە 18 ساڵێک پێش ئێستا دەکات، دە ساڵێک لە نزیک قاهیرە لە بەندیخانەی سەربازی بووم. ئەوێ تەنها تایبەت بوو بە گیراوانی سەر بە دەستە ئیسلامییەکان، بە تایبەتی لایەنگرانی ئیخوان. ئەگەر بۆم هەبێت پرسیاری ئەوەت لێ بکەم لەسەر چی بەند کراویت؟ ئایا تۆش جوولەکەیت؟ استغفراللە. کوڕی گەنج، تکات لێ دەکەم بە جوولەکە ناوزەدم مەکە. بۆ؟ پێم وتیت تکات لێ دەکەم بە یارمەتیت. تێناگەم. تکات لێ دەکەم ڕێزم لێ بگرە تا ڕێزت لێ بگرم. بەهەرحاڵ لە یاسای میسڕدا ئێمە زۆر لە جوولەکە، ئێوە، ئێوە کێن؟ ئەگەر بتەوێت بزانیت من کێم و بۆ ئەوەندە ساڵە بەند کراوم، پێویستە لە سەرەتاوە بۆت باس بکەم، ئەگەر خوازیاریت گوێم لێ بگریت. ئیشمان، کارمان، بە دڵنیایەوە گوێت لێ دەگرم. سەلیم هەناسێکی قوڵی هەڵکێشا، پاش ئەوەی تاوێک بێدەنگ لە دەرەوەی دەڕوانی، کە پێدەچوو لە بیرکردنەوەدا بێت. ئەوسا سەلیم بەسەرهاتی خۆی ئاوا بۆ گێڕامەوە. شەوێک بە ڕێکەوت لە شەقامێکی قاهیرەدا، ڕیسوا و بێ ماڵ و بێ کار، بێ هاوڕێ بێ کەسوکار، بە ڕێکەوت لە شەقامی قەسڕ نیل ڕووم بوو بە ڕووی چەند کەسێکەوە. نانیان دابەش دەکرد بەسەر ئەو کەسانەدا کە ئەو شەوە لەو شەقامەدا ئامادە بوون. پاسێکی سپیان پێ بوو. چەندین گەنج بە مەبەستی خۆراک وەرگرتن دەوریان لێدابوون. بە فرسەتم زانی و چوومە ڕیزەوە ڕاوەستام. سەرنجم دا خۆراکیان بە هەر کەسێک دەدا ڕایان دەگرت و تاوێک قسەیان لەگەڵدا دەکرد. کاتێک سەرم هات گەنجێکی ڕێکپۆش چاکەت و پانتۆڵێکی ڕەشی لەبەردا بوو. پێڵاوەکانی لەبەر ڕووناکی گوڵۆپی سەر شەقامەکەدا بریقەیان لێوە دەهات. بە ڕوویەکی خۆشەوە سڵاوی لێکردم و لێی پرسیم ناوت چییە و کارت چییە بەڕێز؟ ئایا بەڕێزت خاوەنی ماڵیت یان بێدەرەتانیت؟ لە وەڵامدا ناوی خۆم پاشان پێم وت ساڵانێکە بێکارم و لە کوچە و کۆڵانەکانی شاردا شەو و ڕۆژ دەگوزەرێنم. دەزانی چی مارتن، باوەڕ بکە لەو ساتەدا زۆر دەترسام کە سەر بە پۆلیس بن و دەستی بۆ درێژ کردم و دەستم نایە ناو دەستی کابرا، توند دەستی گوشیم و ڕایوەشاندم. زەردەیەکی بۆ کردم و پێی وتم، ئێمە ئامادەین وەکو ڕێکخراوێکی خێرخوازی هاوکاریت بکەین. یەکەمین وەک جێگەی خەو، دووەمین دۆزینەوەی کار بۆت. ئێستا بڕیاری خۆت بدە و ئەم هەلە لە دەست خۆت مەدە. لە میسڕی خۆشەویستدا هەموومان یەکسانین و گەنجێکی وەکو بەڕێزیشت شایەنی ژیانێکی باشترە. چاوی لە چاوەکانم بڕیبوو، دەستی بەرنەدام تا وەڵامم دایەوە. باشە. بە سوپاسەوە هەموو هاوکارییەکی ڕێکخراوەکەتانم قبوڵە. دەزانیت مارتن، ئەوسا من خاوەنی هیچ نەبووم تاوەکو لە دەستم بچێت و لێی زەرەرمەند ببم. خۆم ڕادەستی ئەوان و قەدەری خوای گەورە کرد. هەر لەوێدا پاسەکەیان پڕ کرد لەو کەسانەی بێ دەرەتان و ڕیسوای سەر ئەو شەقامانە و بەرەو دەرەوەی قاهیرە بەڕێ کەوتین. لە دەرەوەی شار لە بەر دەمی ئاپارتمانێکدا پاسەکە ڕاوەستا و هەموو پێکەوە دابەزین. بێجگە لەوان کە چوار کەس بوون، ئێمەش دە کەسێک دەبووین. چەند پیاوێک لە بەردەمی ئاپارتمانەکەدا ڕاوەستابوون، پێدەچوو چاوەڕوانی ئێمەیان کردبێت. بە ڕیز تەوقەی گەرمیان لەگەڵ کردین و بە ڕوویەکی خۆشەوە پێشوازییان لێکردین. هەر لەوێدا کردینیانین بە دوو بەشەوە. من لەگەڵ سێ کەسی تردا و دوانیش لە پێشوازیکارەکانمان پێشمان کەوتن بۆ نهۆمی چوارەم. شوقەیەکی نوێ بوو، لەوە دەچوو تازە نۆژەن کرابێتەوە، چونکە هێشتا بۆنی گەچ و چیمەنتۆی تەڕی لێ دەهات. شوقەکە دوو ژوور و هۆڵێک بوو. هۆڵەکە تەنها کومبارێکی تێدا ڕاخرابوو، هیچی تر. ژوورێک دوو قەرەوێڵەی دووقاتی تێدا بوو. ژوورەکەی تریان چەند کورسێک و چەند کتێبخانەی پڕ لە کتێب، یەکێک لەو دوو پیاوەی لەگەڵمان بوو، پێش ئەوەی بە تەنیا جێ بەجێمان بێڵن، پێی وتین، کوڕە گەنجەکان، ئەمە ماڵی ئێوەیە و ئیسراحەتی خۆتان وەربگرن، ڕۆژانە چەند جارێک خۆراکتان بۆ دێت. دانیشتوانی ئەم ئەپارتمانە هەمووی بە برای خۆتان بزانن و دەتوانن شەو و ڕۆژ لە دەرگایان بدەن. ئێستا پشوو بدەن، خوا یار بێت بەیانی زوو چەند برایەکمان دێن و پێکەوە دەچین تا شوێنی کارتان نیشان بدەن. هەروەها لە چەند ڕۆژی داهاتوودا خۆتان کلیلی ئێرەتان پێ دەبێت. ئەو کاتە ئێوە سەربەستن کاتتان چۆن بەسەر دەبەن. دەرگای ژووری کتێبخانەکەیان داخست و لێیان دا و ڕۆیشتن. یەک یەک تەوالێتمان کرد و دەست و دەموچاومان پاک کردەوە لە تەپوتۆز و ڕەشی و دووکەڵی گاز و بەنزینی ئوتومبێلەکانی سەر شەقامەکانی شاری قاهیرە. کاتێک چوومە ژووری خەوتنەکە، ئەوان سێ جێگەیان بۆ خۆیان گرتبوو، تەنها یەک جێگە کە مابوو بە بەرزییەوە بوو، پێش ئەوەی سەر بکەوم بۆ سەر جێگەکەم، ڕووم تێکردن و پێم وتن، ئێمە پێویستە یەکتری بناسین. دیار بوو ئەوانیش پێشتر یەکتریان نەدیبوو. خوا ئاگادارە ئەو سێ گەنجە هەژارە چاوەکانیان پڕ بوون لە ترس و گومان. یەک یەک دەستم بۆ درێژ کردن و ناوی خۆمم بە ڕاستی پێ وتن. بە دەم و چاویاندا دیار بوو کە ئەوان هەرسێکیان ناوی خوازراویان بۆ خۆیان هەڵبژاردبوو. پاشان بۆم دەرکەوت کە وابوو من هەر زوو لێی خەوتم. بەخوای گەورە ئەوە چەند ساڵێک بوو یەکەم جارم بوو بچمە ناو جێگەی نەرم و پاکەوە. پێشتر هەموو شەوێک لە کوچە و کۆڵانەکاندا هەر بە دانیشتنەوە دەخەوتم. دەبوایە چاوێکم لێک بنایە و بە چاوەکەی ترم ئاگاداری خۆم بوومایە. باوەڕ بکە مارتن وەکو گورگ ژیانم دەبردە سەر. نەبا پۆلیس دەرکم پێ بکەن کە ڕیسوا و بێ دەرەتانم، ئەگینا دارکاریان دەکردم. لە ماوەی ئەو چەند ساڵەدا دوو جار لێدانم خواردبوو. خوا ئاگادارە هیچ شارێک بە ئەندازەی شاری قاهیرە بێ جێوڕێی تێدا نییە. دەتوانم بڵێم ملیۆنێک کەس لەو شارەدا بێ دەرەتانن. پۆلیسی قاهیرەش شەوانە دەکەونە ڕاوکردنیان و شەو نییە چەند کەسیان لێ نەکوژن و بێ سەروشوێنیان نەکەن. بە بیرم دێت جارێکیان لە کارتۆنێکدا خەوتبووم، بە دەست پۆلیسەکانەوە بەخەبەر هاتمەوە. بە دەم لێدانەوە پێیان دەوتم شاری قاهیرە بۆ کەسێکی ڕیسوا و بێ دەرەتانی وەکوو تۆ یاساخە، چونکە تۆ و ئەمسالی وەکوو تۆ ڕوخساری شاری ناشرین دەکەن و گەشتیاران پێتان بێزار دەبن. دەی با لە باسەکەم دوور نەکەومەوە. ڕۆژی دوایی تاریک و ڕوون بەخەبەریان هێناین و پاش خواردنی نان و خورما و پەنیر لەگەڵ دوو کەسدا بە تەکسییەک ڕۆیشتین. یەکێکیان لێی دەخوڕی. لەگەڵ سێ گەنجەکەی تر لە پشتەوەی تەکسیەکەدا لێک ترنجابووین. بەخوای گەورە براکەم خۆشمان لە بۆگەنی چڵکی لەشمان بێزار ببووین. شۆفێرەکە لە تاوان هەموو جامەکانی هێنامونە خوارێ. ئینجا یەکێک لە ڕێبەرەکانمان یەک یەک پرسیاری دەرباری ڕابردوومان لێ دەکردین. ئاخۆ چ کارێکمان کردووە و لە چ کارێکدا شارەزاییمان هەیە. ئەگەر باش لە بیرم مابێت من لە دوای هەموویان سەرەم هات. بواری ئەوەم هەبوو تۆزێک بیر بکەمەوە و بیری خۆم ڕێک بخەمەوە. وابزانم لە وەڵامدا پێم وت من زمانی ئینگلیزی باش دەزانم و خاوەنی مۆڵەتنامەی شۆفێریم. لە ساڵانی ڕابردوودا ئەوەی کە نانم پێ پەیدا کردبێت زانینی زمانی ئینگلیزی و مۆڵەتنامەی شۆفێریەم بووە. وەکو تر هیچ دەست ڕەنگینیم نییە، بەڵام بەلامەوە گرنگ نییە. هەموو کارێک دەکەم ڕێکخراوەکەی بەڕێزتان بۆم بدۆزنەوە. کابرا سەرێکی بۆ ڕاوەشاندم و پاشان هەموو بێدەنگی دایگرتین. کاتێک گەیشتینە ناو حەوشەی کارگەیەکی گەورە کە بە داروپەردووی ئەو ناوەدا دیار بوو، دارتاشخانە بوو. هەموو پێکەوە دابەزین و یەکێک لە ڕێبەرەکان لە دەرەوەی تەکسیەکە دەستێکی خستە سەر شانم و پێی وتم تۆ بچۆ لە ناو تەکسیەکەدا دابنیشە و چاوەڕوانمان بە. کاری گونجاو بۆ تۆ لێرە نییە. سەرێکم بۆ لەقاند و چووم لە تاکسیەکەدا دانیشتم. پاش کاتژمێرێک یەکێک لە ڕێبەرەکان گەڕایەوە کە شۆفێری تاکسەکە بوو. هەر لە ڕێوە پێی وتم ڕێکخراوەکەمان خاوەنی کۆمپانیایەکی گەشت و گوزارە و لەوێ کارمان هەیە بۆ تۆ. کۆمپانیاکەش ناوی ئەلخوتاڕە و لە زۆرینەی وڵاتانی عەرەبی نووسینگەمان هەیە. لە داهاتووشدا خوای گەورە پشتیوان بێت لە تەواوی دونیادا نووسیگەمان دەبێت. ئەمڕۆ تۆ دەچیتە ماڵەوە، لە سبەینێوە برایەکم دێت بەدواتدا و پێکەوە دەچین بۆ نووسینگەکە. هەر ئەو برا بەڕێزە سبەینێ دێت بەدواتدا، خۆی لێپرسراوی نووسینگەکەیە و بەرپرسیارە لە پێداویستی جلوبەرگی گونجاو و خاوێن بۆ تۆ. گەیاندمیە بەردەم ئاپارتمانەکە و تا ناو شوقەکە لەگەڵم هات. زەرفێکی دایە دەستم کە چەند سەمونێکی تێدابوو، دەرگای لەسەر داخستم و بە تەنیا بەجێی هێشتم. لە حەمامەکە کە تەنها سابونێکی سەوزی ڕەقی لێبوو، خۆم پاکشت و بە سەرچەفی سەر جێگەکەم خۆم وشک کردەوە. بە خوای گەورە ئەوە چەندین ساڵ بوو تەنها لە نیلدا مەلەم دەکرد. پاش ئەوەی سەرچەفەکەم لە خۆمەوە ئاڵاند، پانتۆڵ و کراس و گۆرەوییەکانیشم پاک شۆردن و بە قەراخی جێگەکەمدا هەڵم خستن. دەمەو ئێوارەیەکی درەنگ کاتێک هاوەڵەکانم گەڕانەوە، ئەوەندە ماندوو بوون خۆیان بە پێوە بۆ ڕانەدەگیرا. لەو دەمانەدا بوو کابرایەکی سوورکاری قەڵەو بە مەنجەڵێک خۆی کرد بە ژووردا و دوو کەسی تری لەگەڵ بوون. یەکی قاپ و کەوچکێکیان داینێ و خۆراکیان بەسەردا دابەش کردین. باش لە بیرم نەماوە چیمان خوارد. ڕۆژی دووەم تاریک و ڕوون بە خەبەریان هێناین. سێ هاوەڵەکەم دوای هەمان دوو کابرای ڕۆژی پێشوو کەوتن. بە منیان وت تۆ لێرە بە چاوەڕوان بە. زۆری پێ نەچوو کابرایەکی باڵا بەرزی ڕێکپۆش خۆی کرد بە ژووردا لە درگاوە بە ناوی خۆمەوە بانگی لێ کردم، ئاخ سەلیم یا ئەڵڵا! خۆی پێ ناساندم، ناوی محەممەد جەعفەر بوو. پێکەوە بەرەو سەنتەری قاهیرە بەڕێکەوتین. لە ڕێگا خۆمان کرد بە کۆگایەکی جل فرۆشیدا. دوای هەڵبژاردنی دوو قات و چەند کراس و جووتێک گۆرەوی، سوپاسی کابرای خاوەن کۆگاکەی کرد و بێ ئەوەی پارەی بداتێ لێمان دا و ڕۆیشتین. لە ڕێگا بە پێکەنینێکەوە پێم وت، ئەو کۆگایە بە بەلاشە؟ بێ ئەوەی لێم بڕوانێت و بە دەم ڕۆیشتنەوە وتی، نەخێر، ئێمە خۆمان خاوەنی ئەو کۆگایەین. مەبەستم من، تۆ، ئێمە. ئەو ڕۆژە و ڕۆژانی دواییش لەگەڵ ئەو کابرایە بەیانیان لە کاتژمێر هەشتی بەیانیەوە دەچوین بۆ نووسگەی خوتار دەکەوتە سەنتەری شار لە شەقامی ئەحمەد عورابی. کارم بەڕێکردنی میوان و لێنانی چای، ئامادەکردنی شەربەت و پاکردنەوەی نووسینگەکە بوو. ئەوەی ماندووی دەکردم تەنها ئەوە بوو کە دەبوایە لە بەیانی زوو تا درەنگانی ئێوارە بە پێوە ڕابوەستامایە و خزمەتم بکردایە. هەموو شەوێک شەقامەکان پڕ دەبوو لە میوان، تا درەنگانێک دادەنیشتین قسەمان دەکرد، قسەوباس بوو لەسەر گوزەرانمان، بە مەزەندەی ئەوان ئامادەکردنمان بوو بۆ ئەوەی لە پاشەڕۆژدا خۆمان بێ دەستگیرۆیی ڕێکخراوەکەی ئەوان لە هەر جێگەیەک بێت. جا قاهیرە بێت یا هەر جێگەیەکی تر بێت لە میسڕ، سەر لە نوێ دەست بە ژیانی ئاسایی خۆمان بکەینەوە. پاش مانگێک هەر یەکێک لە ئێمە کەسێکیان بۆ دیاری کردین تاوەکو ڕێنماییمان بکات بۆ خوێندنەوە و باشکردنی ئاستی بیرکردنەوەمان. لە دوای ئەو ڕۆژەوە لەگەڵ ئەو مامۆستایانە باشتر بڵێم ڕێنماییکارم کە ناوی، سەڵاح عیزەدین، بوو بۆمان هەبوو پێکەوە بچینە ژووری کتێبخانەکە. باش بە بیرم دێت دوو کتێبی بۆ دەستنیشان کردم، یەکێکیان کتێبی سەید قوتب و ئەوی تریان چ ڕۆمانێک بوو. لە ڕاستیدا لە بیرم نەماوە ناوی چی بوو، بەڵام پێم وابێت نووسەرەکەی میسڕی بوو، ناوی نەجیب مەحفوز یان شتێک لەو بابەتە بوو. بۆ خوێندنەوەی ئەو کتێبانە سەڵاح عیزەدین چوار ڕۆژی مۆڵەت دامێ. هەروەها پێیوتم پێویست ناکات بچیت بۆ کارەکەت و چەند مانگێک تۆ تەنها خەریکی خوێندنەوە بە، مانگانەکەشت بێ کەم و زیاد وەردەگریت. کاتێک ویستی بڕوات دیسان وتی دێمەوە و پێکەوە دەربارەی ئەو دوو کتێبە دەدوێین. دەستی لەناو دەستم نا و بە گەرمی باوەشێکی توندی پێدا کردم. لە کاتی ڕۆیشتنیدا ئاوڕێکی لێ دامەوە و پێی وتم بە سەرنجەوە بیانخوێنەرەوە و باش بەراوردیان بکە. باش بیرم دێت دوای ئەو دوو کتێبە دەیان کتێبی ترم خوێندەوە و پێکەوە گفتوگۆمان لەسەر کردن. پاش ئەو مانگە و خوێندنەوەی ئەو کتێبانە، پەیوەندیکی گەرمم لە نێوان من و مامۆستا عیزەدین و سێ هاوەڵەکەمدا کە لە شوقەکەدا لەگەڵمدا بوون، دروست ببوون. ئەو ڕۆژەشم لەبیر ناچێتەوە، ڕۆژی هەینی بوو، لەگەڵ سەڵاح عیزەدین پێکەوە چووین بۆ نوێژ لە مزگەوتی ئەزهەر. پاش نوێژ بە پیاسە بەرەو ماڵەوە بەڕێکەوتین، درنگانێکی شەو گەیشتینە ماڵەوە. لە ڕێگە سەڵاح وتی، مەبەستی سەرەکی ئەم ڕێکخراوەی ئێمە گەڕانەوەی ڕەگەزنامەی ڕەچەڵەکی خەڵکی میسڕە. ئەوەی ڕاستی بێت ئەوسا باش لە مەبەستی سەڵاح تێنەگەیشتم. هەروەها یەکێک لە هاوەڵەکانم پێی وتم ڕێکخراوەکەمان سەدان مزگەوتی ئاوەدان کردووەتەوە، دەیان یانەی وەرزشی، هەزاران چاخانە لە سەرتاسەری وەڵاتدا، چەندین قوتابخانە، تا ئێستا هەشت کتێبخانەی گشتی و دوو چاپخانە، نووسینگەی هەلی کار، نووسینگەی گەشت و گوزار، دەیان ئوتێل لە هەزاران شار و دێی وڵاتدا خانەی هەژاران کراونەتەوە. گرنگترینیان ئەوەیە لە هەموو شارە گەورەکانی میسڕدا سەدان ئاپارتمانی هاوشێوەی ئەم ئاپارتمانەی ئێمە دروستکراون و خەڵکی هەژار و بێدەرەتانی وەک ئێمە سوودمەندن لێی. ئەوەش ڕەنجی شانی گەنجانی ماندوونەناس و دڵسۆزی دامەزرێنەری ئەم ڕێکخراوەیە. ئێمەش ئەرکی سەرشانمانە بەردەوامی پێ بدەین و لە پێناویدا ڕەنج بدەین. ڕۆژێک لەو ڕۆژانەی لەگەڵ سەڵاح عیزەدین پێکەوە لە گەڕان بووین، سەڵاح وتی، کۆڵەکەی ئەم فیکرەی ئێمە لە وڵاتی میسڕی ئازیز و گەورەدا زانایانە، بەهێز داکوترا. پشتیوان بە خوای گەورە لە ساڵانی داهاتوودا هەموو دونیا دەگرێتەوە. ئەوسا یەکەمین جار بوو لە ژیانمدا هەست بە بەختەوەری بکەم. دەمزانی بۆچی دەژیم و کار دەکەم و چ پاشەڕۆژێک چاوەڕێمە. زۆر بە دڵسۆزی و هەست بە لێپرسراوێتیەوە کارم دەکرد. ئەوسا 300 جونیەی مانگانەم هەبوو. ڕێکخراوەکە نیوەیان دەبرد بۆ خۆیان. لە سەرەتاوە ڕازی نەبووم. دوای چەند مانگێک ئەویشم بە زۆر دەزانی نیوەی داهاتەکەم بۆ خۆم هەڵگرم، چونکە لەو دەمانەدا ئەوەندە بە خوێندنەوە و هاوڕێ نوێکانمەوە خەریک بووم، نەمدەپرژایە سەر ئەوەی پارەکانم خەرج بکەم. پاشان ئەوەی مانگانە دەمایەوە دەمگەڕاندەوە بۆ ڕێکخراوەکەمان. برام مارتن، پرسیارەکەی تۆ ئەوە بوو من لەسەر چی گیراوم؟ شەوێک لە خەودا بووین کە دایان بەسەرماندا. هێزی سەربازی تایبەت لە درگا و پەنجەرەوە خۆیان کرد بە ژووردا. خوای گەورە ئاگادارە لە بانگی اللە اکبر شریخەی گوللە بە ئاگا هاتمەوە. زۆر بێ بەزەیانە باڵبەستیان کردین. دەیان گەنج لەو ئاپارتمانی ئێمەدا خۆیان نەدا بەدەستەوە و بوونە قوربانی، لە ئەنجامدا سێ پەراسووم شکا و جومگەی شانێکیشم دەرچووبوو. لە بەندیخانە زیندانییەک شانی بۆ خستمەوە جێگەی خۆی. پەراسووەکانم هەر بە خواری خۆیان یەکیان گرتەوە. ئەو شەوە هەموو سەرنشینانی ئاپارتمانەکەیان دەستگیر کرد کە زیاتر لە 20 پاسێک دەبوون. پاش ئەوەی چوار ساڵ لە گرتووخانەی سەربازی بووم، ئنجا لێپێچینەوەم لەگەڵدا کرا. بە خوای گەورە هیچ پرسیارێکیان لێ نەکردم. هەموو لێپێچینەوەکەم دوو خولەکی پێ چوو. بێ ئەوەی من بۆم هەبێت هیچ بڵێم، لێپرسراوێکی سەربازی پێی وتم تۆ بە دوو تۆمەت تۆمەتبار کراویت. یەکەمیان ئەندامێکی چالاکی دەستەی تیرۆریستی ئیخوان موسلیمینیت، دووەمین هەروەها لە ساڵی 1971 دا. کاتێک تەمەنت 18 ساڵ بووە نەچوویت بۆ سەربازی، هەڵاتوویت. لە ئەدرەسی نیشتەجێبوونت بە تایبەت لەو ساڵەدا وڵات لە تەنگانەدا بووە و لە جەنگێکی قورسدا بووە لەگەڵ ئیسرائیلدا. دەزانی چۆن مارتن، بە بیرم دێت ئەو ساڵەی دەبوایە بچوومایە بۆ سەربازی من تەواو خۆم ون کردبوو، مادەی هۆشبەرم بەکار دەهێنا، ئەو چەندین ساڵەم بە یەک ڕۆژ لێ ڕۆیشت. خۆم و باوەڕەکەشم لە جەنجاڵی شەقامەکانی قاهیرەدا لێ ون بووبوو. بەڵام نەمتوانی لە بەردەم ئەو لێپرسراوە سەربازیەدا هیچ بەرگریەک لە خۆم بکەم. هەر وەکوم بۆب باس کردی هەموو دانیشتنەکەمان دوو خولەکی خایاند. لە بەرامبەر ئەو دوو تاوانەدا سزای هەتاهەتاییان بەسەردا بڕیم. لەو ڕۆژەوە تا ئەمڕۆ هیچ بەرگریەکم لە خۆم نەکردووە. لەوە دەچێت هەر لە یەکەم ڕۆژەوە ڕۆحم ئەوەی قبوڵ کردبێت و بەندبوون بە شایانی خۆی بزانێت. بەڵام لە هەمان کاتیشدا ڕۆژی جارێک گەرم دادێم و لە ناوەوە دەکوڵێم، بە جۆرێک ئەگەر ڕۆژێک ڕوو نەدات لەوە دەچێت دڵم لە لێدان بکەوێت. سەلیم پاش تاوێک بێدەنگی هەناسێکی قوڵی هەڵکێشا و دیسان وتی، یاخ نەزیر، تۆ وا دەزانیت زیرەکیت و نهێنی خۆت لای کابرایەکی عەرەبی وەکو من ناڵێیت؟ دەتەوێت من بە ئاسانی باوەڕت پێ بکەم، گوایە نازانی لەسەر چی بەند کراویت؟ هیچ پەلەم نییە. بەخوای گەورە ڕۆژێک دێت خۆت دەیدرکێنیت بوەستە جارێ جارێ زووە بەخوا پاش ساڵێک دوان خۆت خوازیاری ئەوە دەبیت یەکێک بێت و گوێت لێ بگرێت وەک من چەندین ساڵە چاوەڕوانم تاوەکو کەسێک بێت و بەسەرهاتی ژیانی خۆمی بۆ بگێڕمەوە ئەوەی بۆم باس کردیت ئەوە هەمووی نییە بگرە بەسەرهاتی من زۆر لەوە زیاترە و سەدان و هەزاران جار بۆ ئەو دیوار و دەرگا و پەنجەرە و جێگەیەم گێڕاوەتەوە. تەنانەت زیخ و بای ئەو بیابانەیش بەسەرهاتی ژیانی من دەزانن. ئەگەر لە ناکاویش مردم یان لە یەکتری جیایان کردینەوە، ئەوا ئەوان بەسەرهاتی تەواوی منیان لایە. بە سەرنجەوە لێم ڕوانی، لە خۆمدا بۆ وشەیەکی گونجاو دەگەڕام. بەڵام ئەوسا هیچم نەوت. ڕووم لێ وەرگێڕا و بە دوو چاوە تەڕەکانم لە بەندییەکانم دەڕوانی کە لە گۆڕەپانی بەندیخانەکە دانیشتبوون و بەردەوام نێرگەلەیان دەکێشا. سەلیم دەستی ڕوو گۆڕەپانەکە ڕاکێشا و وتی، ئەو زیندانییانە دەبینیت؟ ئەوانە یان زیندانی هەتاهەتایین یان بە مردن سزا دراون. شەو دەخەون بە ڕۆژیش لەبەر ئەو خۆرە گەرمە نێرگەلە دەکێشن. بۆچی یەکتری نادوێنن؟ بۆیان نییە یان؟ نەخێر، نەخێر، قومی لێ بدە و خۆت هەڵبدە ڕابوردووتەوە. ئەوە حیکمەتی ئەو دانیشتنەیە. بە سەرسوڕمانێکەوە لە سەلیمم ڕوانی و پرسیم، تێناگەم، ژیان بۆ ئەوان کۆتایی پێ هاتووە، هیچ ڕووناکی و ئاسۆیەک لە پێشیان نەماوە تاوەکو بۆی بژین. بە پێچەوانەی مرۆڤی سەربەستەوە دەژی. بە هیوای بەردەوامبوون و گەیشتن بە هیواکانی و داهاتوویەکی باشتر و زۆر شتی تریش. بەڵام ئەو زیندانیانە بۆ گەیشتن بەو ئازادییە و وەک مرۆڤ سەر لە نوێ بەرکەوتنەوەیان لەگەڵ ژیاندا تەنها گەڕانەوەیان بە خەیاڵ بۆ ڕابردوویان، ئێستا ئەوان خوازیارن ڕۆحیان لە ئێستایان داببڕن. مارتن، بۆ زانیاریت ئەوان هەموو مولحیدن و مونافیقن. باوەڕیان بە خوا و پاشەڕۆژ نییە. جا گوێ بگرە مارتن، ئەوە ئێمەش ئەوسا لە قاهیرە وامان دەکرد. ئەها سەیریان بکە چۆن قومی لێ دەدەن. دەیانبینی چۆن بە دووکەڵی نێرگەلە ڕۆحیان قانگ دەدەن؟ پاشان تیشکی ئەو خۆرە گەرمە کاسیان دەکات و ڕۆحیان لە جەستەی کوڵاویاندا بێزار دەبێت. ئینجا تەواو بێهۆش و سڕ دەبن. وەک چۆن هەنگ بڕەکان دووکەڵ بە شارە هەنگدا دەکەن، بە خوای گەورە بەندبوون مانای لێسەندنەوەی مافی مرۆڤبوون و تەنانەت ئیمانیشت لێ زەوت دەکات. زیاتر لە 20 ساڵ لە مانای بە مرۆڤبوونم گەڕام. کاتێ خەریک بووم لێی نزیک ببمەوە، ئەوە ڕوویدا. کە بۆم باس کردیت، لەوانەیە تۆ لەو باسانەم سەرت تەقی بێت، بەڵام ئەوەش دەگەڕێتەوە بۆ ئەوەی من دەمێکە ژیانی بەندیم پەسەند کردووە. لە بیرم چۆتەوە چۆن ئەزموونی ژیان و سەربەستی بکەم. مەبەستم لە تۆ نییە، بەڵکو مەبەستم لە خۆمە. تۆ هێشتا بۆن و بەرامی مرۆڤێکی سەربەستت لێ دێت. ئەوەندە بە سەرنجەوە گوێم لە سەلیم گرتبوو، قسەکانی قورساییان لەسەر زەینم کرد و گوشاریان بۆ هێنام. بە دڵپڕییەکەوە بە هێواشی و لە بن لێوەوە چپاندم و وا پەروەردە کراوم لە دەرەوەی خۆم هەرگیز بۆ سەربەستی نەگەڕێم. جا لێرە بم یان لە. تۆ باشتر وایە گوێ لە من بگریت. باشتر وایە وشەی سەربەستی بە زووترین کات لە بیر خۆت بەریتەوە. ئەو وشەیە لەم کاولییەدا ڤایرۆسە و دات دەڕزێنێ، یانی بەو هەموو بێماناییەوە ئێرەم قبوڵ بێت. لەو دەمەدا لە فیکە فیکی پۆلیسەکان ڕاچڵەکین، لە ناکاو بە گۆڕەپانی بەندیخانەکەدا بڵاو بوونەوە. پۆلیسەکان نێرگەلە کێشەکانیان پێش خۆیان دا و لە درگایەکەوە کە دەکەوتە ژێر ژووری ئێمە کردیان بە ژووردا. لە کاتێکدا ئێمە لە دەرەوەمان دەڕوانی و بێ ئاگا بووین لەوەی دوو پۆلیس هاتبوونە ناو ژوورەکەی ئێمە و لە پشتمانەوە بێدەنگ ڕاوەستابوون. بێ ئەوەی بماندوێنن کەرم چایان کردە دەستمان و پێش خۆیان داین. سالیم لەبەر خۆیەوە هەر دەیبۆڵاند و چەند جارێک هەر وەکو پیشەی هەمیشەیی جنێوی بە پۆلیسەکان دەدا. پۆلیسەکانیش نوکی دارەکانیان لە قنگ و لاقە بڕغەی دەدا و پێی پێدەکەنین. زۆری پێ نەچوو گەیاندینە ناو ژوورە کۆنەکەی خۆمان. پۆلیسەکان وەک ئەوەی یاریمان لەگەڵدا بکەن سەر و شەقیان لە قنگمان هەڵدا و بە دەم قاقا لێدانەوە لێیان دا و ڕۆیشتن. سەلیم باڵەکانی پان کردەوە و چەند جارێک بە دەوری خۆیدا خولایەوە. بە دەم پێکەنین و بە دەنگی بەرز وتی، ئاخ ژوورەکەم، بەخوا بەهەشتت پێ ناگات، ماڵەکەی خۆم. پاش ئەوەی تاوێک بوو بە جووت پێدەکەنین، سەلیم لەو دەمەدا بە دەم پێکەنینەوە بە ژوورەکەدا دەهات و دەچوو. چووم لەسەر قەراغی جێگەکە دانیشتم و لە سەلیمم دەڕوانی. لە یەک ساتەوەختی کورتە ڕەنگی گۆڕا و ڕەش هەڵگەڕا. لەپڕ هەڵوێستێکی دەکرد و سەرسام لە هێڵکارییەکانی سەر دیوارەکانی دەڕوانی. دەستەکانی پەستاوت و وشک لە بەردەم پۆرترێتە شێواوەکەی سەر دیوارەکە ڕاوەستا. ئەو پۆرترێتەی شێوێندرابوو سەلیم ڕۆژانە چەند جارێک دەستەونەزەر بەرامبەری ڕادەوەستا و تاوێک لێی دەڕوانی. لە ناکاو سەلیم بێدەنگی نێوانمانی شکاند و وتی، دە ساڵێک پێش ئێستا ئەو وێنەیەی ئەوم کێشا. چونکە زۆر بیرم دەکرد خوشکە بچکۆلانەکەم فاتمە خوا بیبەخشێت ئەوسا کە منداڵ بووین بۆمان دابین نەدەکرا بەردەوام بە ماڵەکەدا دەگەڕا و لەبەر خۆیەوە دەنگی لێوە دەهات و نوزە نوزی بوو ئەبەد بە ئێمە سەرسام نەبوو بەردەوام لەگەڵ خۆیدا دەدوا و لەبەر خۆیەوە گۆرانی دەچڕی و پێدەکەنی لەژێر لێوە بێ ئەوەی ڕوو لە سەلیم بکەم وتم ئەویش یەکێک بوو لە ڕەوشتەکانی دایکم. چۆن؟ لەمەوە بێدەنگ بووین. بە سەرنجەوە لە پۆترێتەکەم ڕوانی، ماڵی خۆمانی بە بیر هێنامەوە. ئەو ماڵەی لەگەڵ دایکمدا بە تەنیا تێیدا گەورە بووبووم. ماڵێک لە پێشانگای وێنە دەچوو. ماڵێک دیوارەکانی بە تابلۆکانی دایکم داپۆشرابوو. لەسەر دیوارەکان ئەو جێگەیانەی تابلۆیان پێوە نەبوو، من بە دەباشیر یان بە قەڵەم ڕەنگم کردبوو. گەلێ جار دایکم تابلۆیان سکێجی بەتەواونەکراوی بەجێ دەهێشت. پاشان دوای مانگێک، زۆر جار پاش ساڵێک دوان دەگەڕایەوە سەریان و دیسان کاری تێدا کە دەکردنەوە. سەر تا خوار دار و دیوار و هەموو کەرەستەی ناو ماڵەکەمان بە پریشکی ڕەنگ داپۆشرابوون. ژووری خەوتن و حەمام و تەنانەت ئاودەستەکەیشمان بەر شەپۆلی ڕەنگ کەوتبوو، یان پڕ بوو لە کەرەستەی نیگارکێشان. ئەو ڕۆژە تا زیاتر لە پۆترێتی سەر دیوارەکە ورد دەبوومەوە، زیاتر وێنەی دایکمم تێدا دەبینی. کەسێک کە هەرگیز وێنەیم لە پێش چاو ون نابێت، ئەو ئافرەتە لەش و لا ڕێک و قژ ڕەش و لوولە بێ وێنەیە، ئەویش ئەبەد سەرسام نەبووم بە دونیای دەرەوەی خۆی، تەنها لە دونیای خۆیدا دەژیا و لەگەڵ خۆیدا دەدوا و لەبەر خۆیەوە پێدەکەنی. شەو و ڕۆژ بە ماڵەکەدا ڕاو ڕاوێنی بوو. یاری بە ڕەنگ دەکرد و گۆرانی بۆ خۆی دەچڕی. هاوڕێی هەمیشەیی نەبوون. تاکوتەرا پیاوێک لە ژیانیدا پەیدا دەبوو، لە ناکاویشدا لێی ون دەبوو. هەموو ژیانی پارچەیەک بوو لە هونەرەکەی. وەکوو چۆن هەموو جارێک خۆی دەیگوت ڕەنگ بەری چاوی گرتووم، دەبێت بیانڕێژم. بە کەنفاسێکدا ئەگینا بەر پێی خۆم نابینم. لە کاتێکدا دایکم ئەمەی دەوت، من زۆرم لێ دەکرد. تاوەکو تاوێک پێکەوە بچینە دەرەوە بۆ باخێک، بازاڕێک، سینەمایەک. ئینجا کە زۆر مەست دەبوو دەیوت من هەڵەکانی سروشت ڕادەست دەکەمەوە، تەمەنی بەهار درێژتر دەکەمەوە، وەرزەکانی تر مرۆڤ بێزار دەکەن، من ڕەنگە ونبووەکان دەبینم، هێڵە شاراوەکان هەست پێ دەکەم، لە نەبوونەوە دەیانهێنمەوە دیوی بوون و. سەر لە نوێ دەیان خوڵقێنمەوە. بە بیرم دێت کاتێک من 15 ساڵان بووم، دایکم پێشانگایەکی لە یەکێک لە مۆزەخانەکانی ئەمستەردام کردبۆوە، لەسەر تابلۆیەکی نووسیبووی هەموو شتێک لە ژیانی مرۆڤدا بریتییە لە درۆ، تەنها یەک شت نەبێت، ئەویش درۆ خۆیەتی. زۆربەی گۆڤار و ڕۆژنامەکان ناویان لێ نابوو ڕەشبین و شێت. دوایین جار کە دایکمم بینی نیگار بکێشێت لەسەر کەنفاسێکی سێ مەتری بوو کە دوو مەترێکیش بەرز دەبۆوە، دەیان سەتڵی پڕ لە ڕەنگی لە پێش خۆی دانابوو. دەستی لە سەتڵەکان دەژەند و بە ڕووی کەنفاسەکەیدا دەهێنا. سەدان فۆرم و هێڵکاری غەریبی تێدا بەدی دەکران. هەموو ڕەنگیان لێ دەچۆڕایەوە و تک تک دەکەوتنە سەر ئەرزەکە. لە تەماشاکردنیاندا هەستت دەکرد هەموو ماسکن و لێت دەڕوانن و ڕوو بە ڕووت دێن. بێ وچان شەرابی دەخواردەوە. ئەوەندە مەست ببوو خۆی بە پێوە ڕانەدەگیرا. کاتێک دایکم نیگاری دەکێشا، بێدەنگ دەچووە ناو قووڵایی خۆی و هەستەکانی لەسەر بیرۆکەی ڕادەگرت. چەندە مەست بوایە هەردەم ئاگای لای من بوو، هەرگیز فەرامۆشی نەدەکردم. ئەو ڕۆژەم باش بە بیر دێتەوە، تەمەنم پێنج ساڵان بوو. لە کاتێکدا دایکم سەرقاڵی نیگارکێشان بوو، من بە ماڵەکەتا ڕاوەڕاوێنم بوو. سەرەتاتکێم لەگەڵ دایکمدا دەکرد. فرسەتم لێ هێنا و بە سکە خشکێ خۆم گەیاندە ژێر ئەو مێزەی کەرەستەی نیگارکێشانەکەی لەسەر بوو. دایکم لەو دەمەدا لە بەردەمی ئەو مێزەدا ڕاوەستابوو کە دەیان سەتڵی بۆیەی ڕەنگاوڕەنگی ئاکریلی لەسەر بوون. بە مەبەستی ئەوەی لە ئاوڕدانەوەیدا بیترسێنم. تاوێک بوو چاوەڕوانی بووم، خۆم لێ مەڵاس دابوو. هەناسەم لە خۆم بڕیبوو، نەمدەزانی دایکم هەمان مەبەستی هەیە و بە لاچاوێک چاودێری کردبووم، لە ناکاوێکدا وتی، ئەوەتا. لە عەزرەتا ڕاچڵەکیم و ڕاست هەستامە سەر پێ. لە ئەنجامدا هەموو سەتڵە بۆیەکان قڵپ بوونەوە بەسەر ئەرزی ژوورەکەدا. لە تاو ئازاری سەرم و ترسی ئەو ڕووداوە چاوەڕوان نەکراوە، چاوەکانم پڕ بوون لە فرمێسک و دەستم کرد بە گریان. دایکم بە دەم پێکەنینەوە سەیرێکی کردم و تاوێک لە ڕەنگە ڕژاوەکانی ڕوانی. شەپۆلیان گەیشتبووە ئەو سەری ژوورەکە. بە ترس و لەرزێکەوە لە دایکمم ڕوانی، دەستی بۆ ڕاکێشام وتی، دەستتم بەرێ. دەستی گرتم و بە دوای خۆیدا ڕایکێشام بە پێی پەتی بە ناو بۆیە ڕژاوەکەدا. چەند جارێک هاتین و چوین، دەستی کرد بە قاقای پێکەنین و خێرا خێرا بە بنی پێیەکانی شەپۆلی بە ڕەنگەکانی دەدا. هێشتا چاوەکانم پڕ بوون لە فرمێسک. دڵم خێرا لێی دەدا. دایکم تەماشایەکی کردم و وتی ئازیزەکەم خۆت دڵگران مەکە، با وا بڵێین ئێمە ئێستا وەک دوو ئاژەڵین، بزن و کار، ئا. بێ ئاگاین لە یاسا و ڕێسای ژیان. چاک و خراپ، پاک و قێزەون. پاشان ئێمە هەموو ڕووداوێک وەکوو گەمەیەک دەبینین. من هێشتا نووزەنووزم بوو، ژیر نەبووبوومەوە. کاتێ ئەو لەناو بۆیەکەدا لەسەر دەم پاڵکەوتبوو، دەستی کرد بە باڵە مەلە، داواشی لە من کرد مەلە بکەم. دەی ئازیز وەرە. بە سەرسامییەوە لێم دەڕوانی. بە دەست و پەلی بۆیاییەوە، بە پێکەنینەوە هەڵمەتی بۆ هێنام و لە باوەشی گرتم. دەستم کرد بە پێکەنین لەگەڵیدا و تاوێک لەناو بۆیە ئاکرێلەکەدا تلاینەوە. بە چنگ بۆیەمان دەکرد بە سەر و گوێلاکی یەکتریدا. بەوەشەوە نەوەستاین و بە ماڵەکەدا دەستمان کرد بە ڕاوڕاوێن. ئاسەواری پێکانمان گەیشتنە هەموو جێگەیەکی ماڵەکە. ساڵانێک دوای ئەو ڕۆژەش ڕەنگی ئاکرێل بە کاشی و پلیکانە و پێخەفی ژووری خەوتنەکانیشەوە دیار بوو. ڕۆژی دوای ئەو ڕووداوە یەکەم ڕۆژی چوونم بوو بۆ قوتابخانە. ساڵێک بوو لە خۆئامادەکردندا بووم، هەروەها بۆ یەکەمین جار لە ژیانمدا چوار کاتژمێر لە دایکم جیابوومەوە. ڕووداوەکانی ئەو ڕۆژە لە خانەی یادەوەرییەکانمدا بە جۆرێک لە خەیاڵمدا تۆمارن کە تاکو لە ژیاندا مابم ئاسان دەستم پێیان ڕادەگات و دەتوانم بیانگێڕمەوە. پاش ئەوەی دایکم لە پۆلێکدا و لە ناو زیاتر لە 20 قوتابی تردا بەجێی هێشتم، مامۆستاکەمان گەنجێکی باڵا بەرزی زەردەڵە بوو. لە تەنیشت کچێکی قەڵەوی پرچ زەردەوە دانیشتبووم. خۆی لێ نزیک کردمەوە و شانی لە شانم دەخشاند. مامۆستاکەمان خۆی پێناساندین و داوای لە ئێمەش کرد یەک یەک لە جێگەی خۆمانەوە هەستینە سەر پێ و ناوی خۆمان و دایک و باوک و خوشک و براکانمان بڵێین. لە ڕیزی ناوەڕاستدا دانیشتبووم، مامۆستاکەمان ئاماژەی کرد لەوێوە دەست پێ بکەین، چوار یان پێنج هاوپۆلم پێش من خۆیان ناساند. کاتێک سەرەی من هات. هەستامە سەر پێ و زۆر بە خێرایی وتم، من مارتن سەلەمۆن، دایکم ئەیفا سەلەمۆ. خێرا دانیشتمەوە. هەموو بە سەرنجەوە لێیان ڕوانیم. مامۆستاکەم لە جێگەی خۆی لێی پرسیم، مارتن، تۆ باوک و برا و خوشکت نییە؟ سەیرێکی مامۆستاکەم کرد و پاشان چاوێکم بەسەر هاوپۆلەکانمدا گێڕا و لەبەر خۆمەوە وتم، نەخێر. نەخێر. نەخێری چی؟ نەخێر مامۆستا. ئاوا فێر بە بە دوو وشە وەڵام بدەرەوە. بە ڕێزەوە. بەڵێ مامۆستا. لەپڕ زەنگ لێی دا، دەنگی ئەو زەنگەی بۆ یەکەم جارم بوو لە نزیکەوە گوێم لێی بێت. پێشتر لە ماڵی خۆمانەوە ڕۆژانە دووراودوور گوێم لێی دەبوو. مامۆستاکەمان پێی وتین هەموو بچنە گۆڕەپانی قوتابخانەکە و یاری بکەن. ئەگەر گوێتان لە دەنگی هەمان زەنگ بوو، خێرا بگەڕێنەوە پۆل و هەریەکە لە جێگەی خۆی دابنیشێت. زۆر لە قوتابییەکان بە پەلەپەل پێش مامۆستاکەمان کەوتن و بە ڕاکردن بۆ گۆڕەپانی قوتابخانەکە. دوای هەموو هاوپۆلەکانم گەیشتمە گۆڕەپانەکە. چاوێکم بە هەموواندا گێڕا، لەو دەوروبەرە لە نزیکی هاوپۆلەکانمەوە تاوێک هەڵوێستەم کرد و گوێم لێ گرتن. بە نیازی ئەوەی بەڵکو یەکێکیان لێم بڕوانێ یان بانگم بکات بۆ یاریکردن. زوو بێ هیوا بووم لێیان و چووم لە ناوەڕاستی گۆڕەپانەکەدا دەباشیرەکانم لە گیرفانی پانتۆڵەکەم دەرهێناون و لەسەر کاشی گۆڕەپانەکە دەستم کرد بە نیگارکێشان. قوتابییەکان هەموو بە چواردەورمدا ڕاوڕاوێنیان بوو. لە سەرەتاوە کەس سەرنجی نەدام. پاش ئەوەی نیگاری باخچەیەکی ئاژەڵانم کێشا و دەیان ئاژەڵم لە نێویاندا وێنە کرد، نازانم چەندێک بوو لەسەر ئەژنۆکانم کەوتبووم و سەرم داخستبوو بەسەر کاشیە ڕەنگ کراوەکاندا، چەندین قوتابی لە دەورم ڕاوەستابوون و لێیان دەڕوانیم. یەک دوانێکیشیان بە دەم یاریکردن و قاقای پێکەنینەوە بەسەر نیگارەکەمدا باز بازێنیان دەکرد. بێ گوێدان پێیان خێرا خێرا بە دەستی ڕاست و چەپم خەریکی هێڵکاری بووم. ویستم نیگاری ئەو باخی ئاژەڵانەی لە خەیاڵمدا بوو لەسەر کاشیەکان بیکێشم. لەو دەمەدا زەنگ لێیدا. خێرا چواردەورم چۆڵ بوو. ئینجا دوای قوتابیەکان کەوتم و گەڕامەوە بۆ پۆل و سەر جێگەکەی خۆم. وانەی دووەم سەیرکردنی چەند کورتە فیلمێک بوو، هەموو دەربارەی یەکەم ڕۆژی قوتابخانە بوو. مامۆستاکەمان جارجار فیلمەکانی دەوەستاند و لێدوانێکی لە بارەیانەوە دەدا. لە پشووی دووەمدا هەموو هاوپۆلەکانم چوونەوە بۆ گۆڕەپانی قوتابخانەکە. بە تەنیا لە پۆلەکەدا مامەوە. تاوێک بە پۆلەکەدا گەڕام و چەند داباشیرێکم بە ڕووی تەختەکە ڕەشەکەدا هێنا. باش بە بیرم دێت بیرۆکەی ئەوەم بۆ دەهات ئەگەر لەسەر دیواری پۆلەکە ئاژەڵەکان بکێشم، لەوانەیە هاوپۆلەکانم و مامۆستاکەم زۆریان بەلاوە جوان بێت. ئەو دیوارە کاڵ و سپیانەش ڕەنگیان دێتەوە بە بەردا. هەموو دەباشیر و قەڵەم بۆیەکانم لە جانتاکەم دەرهێنا. دەستم کرد بە وێنەکێشانی چەندین ئاژەڵی گەورە و بچووک، بۆ کێشانی گەورەکان دەچوومە سەر مێزەکان. چەند باڵیندەیەکیشم لەسەر شووشەی پەنجەرەکان کێشان. لەسەر مێزێک ڕاوەستابووم، خەریکی کێشانی سەروگوێی ورچێک بووم، کاتێک گوێم لە دەنگی هاوپۆلەکانم بوو بە لێشاو خۆیان کرد بە ژووردا، یەکێک لە قوتابییەکان زریکاندی، تۆ بۆت نییە. بە دوای ئەودا هەمووی بە کۆرس بۆت نییە، تۆ بۆت نییە. بێ ئەوەی ئاوڕیان لێ بدەمەوە بە دەم نیگارکێشانەوە لەبەر خۆمەوە وتم، بە لاتانەوە جوانە؟ دەنگێکی گڕ بە پەرۆشێکەوە پڕ بە پۆلەکە نەڕاندی، ئەوە خەریکی چیت؟ دابەزە خێرا! ئاوڕم دایەوە مامۆستاکەم بینی. خەریک بوو دەگەیشتە بەردەم ئەو مێزەی منی لەسەر ڕاوەستابووم. بە هەردوو دەستی هەڵیگرتم و لە ئەرزەکەدا داینام و پێی وتم، بۆت نییە لەسەر دیواری قوتابخانە بنووسیت. قوتابیەکان هەموو دیسان بە کۆرس وتیان بۆت نییە، بۆت نییە لەسەر دیوارەکان بنووسیت. مامۆستاکە بە تەوسێکەوە سەیرێکی کردم و پێی وتم بەڵێ هەرگیز بۆی نییە. شانی گرتم و پێش خۆی دام بۆ لای تەختە ڕەشەکە. ڕای وەشاندبوو بە توڕەییەکەوە لە چاوەکانی ڕوانیم و پێی وتم لێرە بۆستە نەجوڵێی، ئێستا دێمەوە. دەچم بە دوای بەڕێوبەردا. مامۆستاکە هێشتا لە پۆلەکە دەرنەچووبوو، قوتابیەکان بە ژوورەکەدا پەرتەوازە بوون، هەریەکە بە جۆرێک خەریکی کڕان و سڕینەوەی وێنەکان بوو. فریا نەکەوتن زەرەر بگەیەننە وێنەکان. هەر کە گوێیان لە دەنگی پێی مامۆستاکە بوو، خێرا هەریەکە بە هەڵەداوان لە جێگای خۆی دانیشتەوە. بەڕێوەبەری قوتابخانەکە لە شانی مامۆستاکەوە بوو، کابرایەکی تۆکمەی بچووکی قژن و سوورکاری لووتزل بوو. لە هاتنە ژوورەوەیدا، پاش ئەوەی چاوێکی بە ژوورەکەدا گێڕا، سوور ببۆوە و چاوەکانی زەق دابچڕان. ڕووی تێکردم و بە توڕەیەکەوە وتی، بۆت نییە، گوێ ڕووت، بۆت نییە. بە دوای مامۆستاکە و پاشان هاوپۆلەکانم دووبارەیان کردەوە، بۆی نییە، ئەو بۆی نییە. بەڕێوبەر زیاتر لێم دەهاتە پێش و چاوەکانی خەریک بوو دەردەپەڕین و ئاگریان لێ دەبارین. بە توڕەیەکەوە نەڕاندی، بۆت نییە لەسەر دیوارەکان بنووسیت. نیگار بکێشیت. ئەوەی تۆ کردووتە جێگەی قبوڵ نییە. تۆ چۆن بۆت نییە لەسەر دیوارەکانی ماڵەوەتان بنووسیت، ئاواش بۆت نییە لەسەر دیوارەکانی قوتابخانە بنووسیت و نیگار بکێشیت. تێگەیشتی لێم؟ هەرگیز بۆت نییە. لە چاوە زەقەکانی بەڕێوبەرم ڕوانی و وتم، بەڵێ، چۆن لە ماڵەوە بۆم هەیە، بەڵام دیوارەکانی ماڵی ئێمە، جێگەی بەتاڵیان تێدا نەماوەتەوە، تەنانەت بۆ بەشی نیگاری مشکێکیش. دەستەکانی لە پشتی هەڵپێکان و بە توڕەیەوە وتی، ناچێت بە عەقڵمدا، ڕاست ناکەیت، دە گوێ ڕووت، جانتاکەت هەڵبگرە و پێشم بکەوە. پێویستە پەیوەندی بە باوکت یان دایکتەوە بکەم، لەگەڵ تۆ سوودی نییە. پێش خۆی دام و بردمی بۆ ژوورەکەی خۆی لە دەرگاکەدا ڕاوەستابووم. کاتێک لە دەفتەرێک دەگەڕا، وەکو شتێکی بیر کەوتبێتەوە ئاوڕێکی خێرای لێ دامەوە و لێی پرسیم، دەبێت دایک و باوکت لە ماڵ بن؟ لە ژێر لێو بە توڕەیەکەوە وتم نازانم. پاش تاوێک گەڕان بە دەفتەرەکەدا دەستی دایە تەلەفۆنی سەر مێزەکە و زۆری پێ نەچوو دەستی کرد بە لێدوان لەگەڵ دایکمدا. بەڕێوەبەر زۆر بە کورتی پێویستە هەر ئێستا بەڕێزت بکەیتە ئێرە و کوڕەکەت مارتن زەرەرێکی گەورەی لە قوتابخانەکەمان داوە. تەلەفۆنەکەی داخستەوە و بێدەنگ بە ژوورەکەدا لە ڕاستەوە دەچوو بۆ چەپ. بەردەوام لێم دەڕوانی. پاش چەند خولەکێک دایکم بە شپرزەییەکەوە خۆی کرد بە ژووردا. لە ڕێوە بێ سڵاوکردن ڕووی لە من کرد و لێی پرسیم چی بووە ئازیز؟ چی ڕووی داوە؟ پێ ڕانەگەیشتم وەڵامی دایکم بدەمەوە، بەڕێبەر خۆی هاویشتە نێوانمان و ڕووی لە دایکم کرد و وتی، ئەیفا سەلەمۆ، تۆ ئەیفا سەلەمۆی شێوەکاریت، وانییە؟ دایکم بە ساردییەکەوە وتی، بەڵێ، خۆیەتی. بەڕێوبەر ڕووی تێکردم و پێی وتم، دەی کوڕی جوان بڕۆ، تۆ بڕۆ و لە گۆڕەپانی قوتابخانە چاوەڕوانی دایکت بکە. سەیرێکی دایکمم کرد، چاوم لە چاوەکانی بڕی، دەستێکی هێنا بە سەرمدا و پێی وتم، بڕۆ ئازیزەکەم، چاوەڕوانم بە، هەر ئێستا دێم بۆ لات. گۆڕەپانی قوتابخانەکە کەسی لێ نەبوو، هێڵکاری باخی ئاژەڵەکانم شێوێندرابوو، بەڵام بە چواردەوریدا دەیان وێنەی ئاژەڵی ڕەنگاوڕەنگی تر کێشرابوو، بێ وەستان دووبارە دەستم کرد بە کێشانەوەی باخەکە. یەک یەک ئاژەڵەکانم تۆخ کردنەوە. سەرم بەسەر هێڵکاری ڕووی کاشیەکاندا دانەواندبوو، لەناکاو دایکم دەستێکی بە قژما هێنا، لەلامەوە ڕاوەستا وتی، ئەمەشیان زۆر جوانە، تەواو بووە. ئەگەر تەواو بوویت لەگەڵم وەرە با بڕۆینەوە بۆ ماڵەوە. تاوێک بە دەوری کاشیە ڕەنگکراوەکاندا سووڕایەوە و بە سەرنجەوە لێی ڕوانین، پاشان لەبەر خۆیەوە وتی، ئەو نەزانانە تێناگەن لە مانای ڕەنگ. با بزانین ئەزیزەکەم تۆ هیچ کارێکت نەکردووە هەڵە بێت. من لە مەبەستی تۆ تێدەگەم. تۆ ویستتە پۆلەکە بڕازێنیتەوە و لە ژوورێکی گەورەکانەوە بیکەیت بە پۆلێکی پڕ لە ڕەنگ بۆ منداڵانی هاوتەمەنی خۆت. ئەوە قوتابخانە نییە، بەڵکو فەقیرخانەیە. ئەو کاولەیە جێگەی تۆ نییە. دایکت لە سبەینێوە بە دوای قوتابخانەیەکی گونجاودا دەگەڕێت، ئەمستەردام پڕە لە قوتابخانە. هەڵوێستەیەکی کرد و وتی، ئەڵێم پێشبڕکێیەک بکەین تاوەکو لە بەردەرگای ماڵەوە بزانم کاممان خێراین لە ڕاکردندا. لە شانی یەکەوە ڕاوەستاین و من تا سێم بژارد و هەردووکمان بە ڕاکردن بەرەو ماڵەوە بووینەوە. سەرمای شەو کە سیرەی کردبووین. کات بەیانی زوو بوو. پێش ئەوەی خۆر ڕووناکی خۆی بە ڕووی بیابانەکەدا بڕژێنێت، پۆلیسەکان وەکوو پیشەی ڕۆژانەیان خۆیان بە ژوورەکەماندا کرد و چاوێکیان پێدا گێڕا. یەک دوو جار سەرەداریان لەسەر سنگمان کوتا و بەجێیان هێشتین. لەگەڵ سەلیم بە ژوورەکەدا دەستمان بە گەڕان کرد، بێ ئەوەی بانی باشم لێ بکات. تاوێک بوو. بە بێدەنگی بە ژوورەکەدا دەگەڕاین. پاشان سەلیم لەبەر خۆیەوە دەستی کرد بە گێڕانەوەی بیرەوەرییەکانی. ئەوسا کە منداڵ بوو هەموومان لە خانوویەکی گەورەدا دەژیاین. خانوویەکی گەورەی لە بەرد دروستکراو. تەمەنی ئەو خانووە دەگەڕایەوە بۆ سەردەمی باپیرە گەورەم. ئەو سەردەمەی عوسمانییەکان میسڕیان داگیر کردبوو، حوکمی وڵاتیان دەکرد. ماڵەکەمان بە ماڵی ئاغا ناسرابوو. بەخوا بەهەشتێک بوو بۆ خۆی. لە سەردەمی باپیرەمدا دەیان گوند و هەزاران هێکتار زەوی موڵکی ئەو بوون. وەکو دانگێڕایەوە بە دەسەڵاترین ئاغا بووە لە هەرێمی ئەسیوط. هەرچەندە باوکم جێگەی باوکی گرتبۆوە. بەڵام باوکم دەسەڵات و موڵکی زۆری لەدەست دابوو. تەنها ئەو گوندەی خۆمان و زەویوزاری ئەو گوندەی بۆمان مابۆوە، گوندەکەشمان ناوی تەل عومەر بوو، گوندەکە بە ناوی باوکمەوە ناونرابوو. ماڵەکەمان دەکەوتە سەر سنووری تەل عومەر، لە ماڵەکەمانەوە بۆ ناو دێکە نزیکەی کیلۆمەترێک دەبوو. هەر 20 ماڵێک دەبوو دێی تەل عومەر 10 کیلۆمەترێک لە باشووری شاری ئەسیوط و لە خۆرهەڵاتیەوە ڕووباری نیل بوو، 350 کیلۆمەترێکیش لە باشووری قاهیرەوەیە. چەندین هێکتار بە چواردەوری ماڵەکەدا باخ و باخات بوو، دار خورما و زەیتوون و دەیان داری میوەی تری بەردار، بە خوای گەورە مارتن بەهەشتێک بوو بۆ خۆی، پڕ لە میوە و ئاوی سازگار. سێ خزمەتکاریشمان هەبوو بە خۆیان و تفەنگەکانیانەوە شەو و ڕۆژ پاسەوانی ماڵ و باخەکەیان دەکردین. جێگەی خەوتن و حەوانەشیان لە پشتی ماڵەکەمانەوە بوو. دوو ژووری خۆیان هەبوو، پاسەوانەکان بۆیان نەبوو پێیان بنێنە ناو دەرگای ماڵی ئاغاوە. ئەو یاسایەش ئێمەی منداڵانی ماڵەکەی لێ ئاگادار بووین و بەردەوام چاودێریمان دەکردن. باوکم سێ ژنی هەبوو. ژنی یەکەمی کە ئامۆزای خۆی بوو لە تەمەنی 14 ساڵیەوە خێزانی بوو. لە هەمان کاتدا جێگر و دەمڕاستی باوکم بوو. حەوت کوڕی هەبوو. هەموو منداڵی ئەو ماڵە بە دایەگەورە بانگمان دەکرد. تەنانەت دایکم و ژنەکەی تری باوکیشم هەر بە دایەگەورە بانگیان دەکرد. ژنی دووەمی یانزدە کوڕی لەسەر یەک ببوو. دایکم دوایین ژنی باوکم بوو، ناوی سەلما بوو. من و فاتمەی هەبوو. منداڵترین منداڵی خێزانەکە بووین. فاتمەی خوشکم تاکە کچی باوکم بوو. ماڵەکەمان لە دەرگایەکی ئاسنی سەوزەوە لێوەی دەچوویتە ژوورێ بۆ ناو هۆڵێک کە 10 مەترێک پان و 15 مەترێکیش درێژ دەبوو. بە چواردەوریدا 14 دەرگای دەکەوتە سەر، بێجگە لە دەرگای ژوورەکەی باوکم و چێشتخانەکە کە ڕەنگیان ڕەش بوو. هەموو دەرگاکانی تر ڕەنگیان سوور بوو. لە سەرەتای هاتنە ژوورەوەدا بە دەستی ڕاستدا بە ژوورەکەی باوکم دەستی پێ دەکرد. ژوورێک کە کەس لەو ماڵەدا بۆی نەبوو توخنی بکەوێت. تەنانەت دایە گەورەش. لە شانیەوە ژووری دایە گەورە و پاشان ژووری ژنی دووەمی باوکم. بە گوێرەی تەمەنی ژیانیان لەو ماڵەدا بە دوای یەکدا دەهاتن. چونکە ژوورەکەی من و دایکم و فاتمە دوایین ژوور بوو. پاشان ژووری کوڕە هەرزەکارەکان بوو. ژوورەکانی تر جگە لە باوکم خوا ئاگادارە هیچ کەس لەو ماڵەدا نەیدەزانی بۆچی بەکار دەهێنرێ و چییان تێدایە. هەمیشە داخرابوون و کلیلەکانیان تەنها لای باوکم بوو. چێشتخانەکەمان لەگەڵ ئەودا زۆر گەورە بوو. دەرگای ژوورێکیشی دەکەوتە سەر کە ژووری زەخیرەمان پێ دەوت. زۆر جار باوکم ژنەکان و فاتمەی تێدا بەند دەکرد. ژووری هەرزەکارەکان زۆر جار بە ژووری پیاوان ناومان دەبرد. زۆری پێچوو تا باوکم وەکو پیاو بینیمی و بڕیاری دا بچمە ئەو ژوورەوە و لەگەڵ براکانمدا بخەوم. ژوورەکەی ئێمەش سێ مەترێک پانی و چوار مەترێکیش درێژەکەی بوو. تەنها سندوقێکی تەختەی تێدا بوو. ئەو پێخەفانەی بۆ خەوتن بەکارمان دەهێنان، دایکم بە قەدکراوی لەسەر سندوقەکە هەڵی دەچنین. چەند ڕاخەرێکیش لە ئەرزەکەدا ڕاخرابوو. هەرچی جلوبەرگیشمان بوو لە سندوقە تەختەکەدا قایم کرابوو. خوا ئاگادارە مارتن تاوەکو ئەمڕۆش مەراقمە، بەردەوام بیرم لەوە دەکردەوە ئاخۆ ئەو ژوورە داخراوانە چییان تێدا بووبێت، بە تایبەتی ژوورەکەی باوکم کە ئێستاش خەوی پێوە دەبینم. خۆشترین کات لە سەردەمی منداڵیمدا. کە هێشتا باش لە بیرمن و هەمیشە بیریان لێ دەکەمەوە، تایبەتمەندی ئێوارانی ئەو ماڵە بوو، کە دایەگەورە خۆراکی دابەش دەکرد بەسەر هەموواندا، هەر خێزانە مەنجەڵ و قاپ و کەوچکی خۆی هەبوو، مەنجەڵەکانیش ئەندازەیان بە گوێرەی گەور و بچووکی خێزانەکان دەگۆڕا. هەر خێزانە مەنجەڵی پڕ لە خۆراکی خۆی وەردەگرت و لە ژووری خۆی نانی دەخوارد. باوکیشم هەر ئێوارەیە لەسەر سفرەی یەکێک لە ژنەکانی بوو. هەر ژنێک ئێواران مەنجەڵی دەسکداری وەربگرتایە بە مانای ئەوە بوو کە خۆراکی تایبەتی باوکمی تێدایە. یانی ئەو مەنجەڵە ڕووی لە هەر ژوورێک بکردایە باوکم ئەو ئێوارەیە لەوێ بوو. ئەویش دایە گەورە بڕیاری لەسەر دەدا. خوا شایەتی حاڵە هەر 21 منداڵەکەی ئەو ماڵە ئێواران بە ڕیز لە بەردەم چێشتخانەکەدا ڕادەوەستاین و چاوەڕوان بووین ئاخۆ مەنجەڵە دەسکدارەکە ڕوو لە چ ژوورێک دەکات. ئەو ئێوارەیە کێ خێر و بەرەکەت ڕووی تێ دەکات. مانای ئەوە بوو ئەو ژەمە لەو ژوورەدا گۆشت دەخورێ و کوڕانیش بۆیان هەبوو لەگەڵ باوکیاندا نان بخۆن. دەزانی چی مارتن؟ ئەو ئێوارانەی باوکم لە ژوورەکەی ئێمە دەبوو، لە لایەو دادەنیشتین و پێکەوە لەسەر سینییەکی فافۆن نانمان دەخوارد. دایکم و فاتمەش لەو لاوە بە جیا، باش بە بیرم دێت دایکم فاتمەی لە باوەش دەنا و توند بە خۆیەوە دەیگوشی لە عەزرەت ئەوەی نەوەک بە ژوورەکەدا بگەڕێ و باوکم بێزار و تووڕە بکات، ئەوسا دایکم نانی نەدەخوارد و دەوەستا تاوەکو ئێمە تەواو دەبووین. کاتێک باوکم لە نانخواردن تەواو دەبوو، خێرا بەجێی دەهێشتین، ئینجا دایکم لەگەڵ فاتمە دەستیان دەکرد بە نانخواردن. هەر هەمان شەو لە نیوەشەودا لە کاتێکدا مانگەشەو ژوورەکەمانی نیوە ڕووناک دەکردەوە، باوکم جارێکی تر سەردانی ژوورەکەی ئێمەی دەکردەوە. بۆنی باوکمم دەکرد و گوێم لە تەپەتەپی پێیەکانی دەبوو. بۆنی ئارەقی لەشیم دەکرد. خۆم لە ژێر بەتانییەکەم توند دەکرد و هەناسەم لە خۆم دەبڕین. چاوەکانم توند دەنوقاندن و بە هەردوو دەستم گوێکانم دەگرتن. هەرچەندە تەنها کاتێکیش بوو دایکم و باوکم پێوکە ببینم. وەکوو تر باوکم. لە پێش چاوی ئێمە توخنی ژنەکانی نەدەکەوت. ئێوارەیەک لە ئێوارانم باش لە بیر ماوە باوکم لای ئێمە بوو، لە ناکاو فاتمە خۆی لە دەستی دایکم ڕاپسکاند و خۆی گەیاندە سەر سینیەکەی ئێمە. وەکوو من لە لای باوکمەوە لێی دانیشت. لە پڕ باوکم خۆی ڕاپسکاند و ڕاست هەستایە سەر پێ. پەلی فاتمەی گرت و لە دووری مەترێک دوانەوە فڕێیدایە باوەشی دایکم. دەستی کرد بە شەقتی هەڵدانی دایکم و فاتمە. بە خوای گەورە باوکم ئەوەندە تووڕە و بێزار دیار بوو غەزەب لە چاوەکانی دەبارین. دایکیشم هەنووکە خۆی بەسەر فاتمە گڕمۆڵە کردبوو. لە ژێرەوە هەردووکیان دەیانزریکاند و بە کوڵ دەگریان. ئنجا باوکم سینی خۆراکەکەی هەڵگرت و بردی بۆ ژوورەکەی خۆی، تاوەکو ناو هۆڵەکە بەدوایدا چووم، ئاوڕی لێ نەدامەوە، دەرگای ژوورەکەی توند بەدوای خۆیدا داخست، هێشتا من پاروێک دوانم خواردبوو، تاوێک بەرامبەری دایکم و فاتمە ڕاوەستام و خۆم لێ تووڕە کردن، دەستم کرد بە شەق داهێنانەوە بەرەو ڕوویان، ئەگەر باش لە بیرم مابێت دایکم سەری هەڵنەبڕی و لێم نەڕوانیم، بەڵکو بەسەر فاتمەدا دەگریا. ئەوەی ئێستا لە خێڵمدا مابێت بزانم. بەڵێ، پێم وتن خەتای ئێوە بوو باوکم ڕۆیشت. دەزانی مارتن، ئەو ئێوارانەی باوکم لای ئێمە نانی دەخوارد تەنها ساتێک بوو کە پێکەوە بین. بەس من و ئەو کەسی تر نا. تەنها لەو ساتانەدا ئەو پیاوە باوکی من بوو، وەکو تر خوا ئاگادارە نە سەیری دەکردم و نە دەیدواندم و ئەو ئێوارانەی لەگەڵ باوکمدا پێکەوە نانمان دەخوارد هەموو جارێک باوکم لێی دەپرسیم کوڕم بووی بە پیاو؟ زوو زوو خۆم قینج دەکردەوە بێ ئەوەی بوێرم لێی بڕوانم. لە وەڵامدا دەمگوت بەڵێ باوکی بەڕێزم. بەخوا ئەوسا جاری واش هەبوو بە مانگ باوکم سەری بە ژوورەکەی ئێمەدا نەدەکرد. بە بیرم دێت باوکم هەموو جارێک دەیوت من تەنها لەگەڵ پیاودا دەچمە سەر سفرە. ئەوسا پێم وابوو دەبێت من هۆی نەهاتنی باوکم بووبێتم. بەردەوام براکانم تانەیان لێ دەدام و دەیانوت باوکمان دێتە ژوورێک کە پیاوی تێدا بێت. پاش ئەوەی سەلیم ڕوو بە ڕووی دەرگاکە ڕاوەستابوو. تاوێک بوو بێدەنگی دایگرتبوو، لەوە دەچوو لە خەیاڵیدا بۆ بەسەرهاتێکی تر لە ڕابردوویدا بگەڕێت. لێم پرسی، ئەوسا تەمەنت چەند بوو؟ حەوت تا هەشت ساڵان بووم. ئەی باوکت چۆن پیاوێک بوو؟ پەیوەندیت لەگەڵی گەیشت بە کوێ؟ باوکم پیاوێکی باڵابەرزی کەتەی چوارشانە بوو. کاتێک من لە دایک بووم ئەو دەمێک بوو 50 ساڵی تێپەڕاندبوو. جووتیارەکانی گۆدی تەل عومەر لە بەروبوومی ساڵەکە 20% بۆ ئەوان و 80%شی بەر باوکم دەکەوت. هەرچەندە لەسەر دەمانی باوکم و باپیری باوکمدا جووتیارەکان مافیان زۆر لەوە کەمتر بوو، بەڵام ئەوە گرێبەستی نێوانیان بوو، هەڵبەتە هەردوولا ڕازی بوون پێی. زەویەکان هەمووی موڵکی باوکم بوو، نەک هەر ئەوە، بگرە هەموو خان و زەویی دێکەش موڵکی ئێمە بوون. پێش جەژنان و ڕۆژانی جەژنانی ماڵەکەمانم باش لەبیرە. لە یەکێک لەو ڕۆژانەدا باوکم و دایەگەورەم پێکەوە چووبوون بۆ شار تا پێداویستی و جل و بەرگ بکڕن بۆ هەمووان بە بۆنەی هاتنی جەژنەوە کە ئەوسا چەند ڕۆژێکی مابوو. خوای گەورە ئاگادارە لەگەڵ دەرچوونی ئەوان لە درگای باخەکەمان ئەو ماڵە بوو بە مەیدانی جەنگ. دایکم و ژنی دووەمی باوکم پڕ بە ماڵەکە هاواریان دەکرد و جنێویان بە یەکتری دەدا. کوڕەکانیش هەموو بەرامبەر ئێمە ڕاوەستابوون و دانیان لێ جێڕ دەکردینەوە و چاوەڕوانی فەرمانی دایکیان بوون. لە ناکاو یەکێک لە کوڕەکان هاواری کرد، هێرش بەرن! پەلاماریان بدەن! ملیان بشکێنن، گازیان لێ بگرن! لە ئان و ساتێکی کورتدا هەموو دەستمان کرد بە زۆرانبازی و ژنانیش دەستیان نایە قژی یەکتری، تەنها کەسێک کە بەشدار نەبوو لەو شەڕەدا فاتمە بوو، بێ ئەوەی گوێ بە ئێمە بدات لە ژوورەکەی خۆماندا یاری بە دوو چڵە دار دەکرد. من ئەو ڕۆژە بەرەگاری چەندین برایەکم بوومەوە، بەڵام لە چەند هەناسەیەکدا بەزیم، چونکە ئەوان نەک هەر بە تەمەن لە من گەورەتر بوون، بەڵکو بە دوو سێ هێندەش بە لاشە زلتر بوون. خێرا بە زەویاندا دام و چەندین شەق و کۆڵەمستیان تێ سرەواندم. ناچار پاشەکشەم کرد و بە سکە خشکێ خۆم گەیاندەوە ناو دەرگای ژوورەکەی خۆمان. لێوە دەمبینی چۆن دایکم ژنی دووەمی باوکمی لەژێر دەنا. بە قژ بە هۆڵەکەدا ڕایدەکێشا. پێی سەرسام بووم. تا ئەو کاتەش نەمزانیبوو دایکم ئەوەندە ئافرەتێکی لێهاتوو و قارەمان بوو. باوەڕ بکە مارتن هاوشێوەی پیاو شەڕی دەکرد. بەخوا دایکم ئەوسا هەر بەوەشەوە نەوەستا، ئینجا یەک یەک پەلاماری براکانمیشی دا، خوا ئاگادارە ئەو پیاوە زلانە لەبەر دەمیدا ڕایان دەکرد و خۆیان لە ژوورەکانیان قایم دەکرد و دەرگایان لەسەر خۆیان دادەخست. گۆڕەپانی شەڕی بە هەمووان چۆڵ کرد. دایکیشم بەسەر دەرگا داخراوەکاندا دەگەڕا و بە نەعلەکانی دەستی پێیدا دەکێشا. ئەوانیش لەو دیو دەرگا داخراوەکانەوە بانگیان لێ دەکرد، سەلما بەڕەڵایە، سەلما بێکەسە، سەلما بێ ڕەوشتە. ئینجا دایکم زیاتر شێتگیر و تووڕە دەبوو. هاواری لێ دەکردن، ئەگەر غیرەتتان تێدایە، وەرن ڕووبەڕوو وام پێ بڵێن. ئەوانیش لەو دی دەرگا داخراوەکانەوە بە کۆرس دەیان زریکاند، سەلما بەڕەڵایە، سەلما بەڕەڵایە. لە ئەنجامدا دایکم بە دەم گریان و جنێودانەوە پاشەکشەی دەکرد و دەگەڕایەوە بۆ ژوورەکەی. لەو کاتانەدا من لە ئەرزەکەدا لەسەر سنگ پاڵکەوتبووم، بەس تەنها سەرم بردبووە دەر و لە دوورەوە تەماشای ڕووداوەکانم دەکرد. ئینجا خۆم کشاندەوە دواوە و دایکم دەرگاکەی توند داخست. دوای نیوەڕۆ دایکم لە سوچێکی ژوورەکەدا بێ وچان دەگریا و گرمۆڵە ببوو. دەمەو ئێوارەی ئەو ڕۆژە من خۆم دابوو بەسەر پەنجەرەی ژوورەکەماندا و لە باخەکەم دەڕوانی. جێگە شەق و کۆڵەمستی براکانم هێشتا ئازاریان دەهات. بە ئەستەم خۆم بە پێوە بۆ ڕادەگیرا. لە پڕێکدا ماڵەکە تەواو بێدەنگ بوو. لەو بێدەنگیە کتوپڕ سەرم سوڕما. وەکو هەموو لە ناکاو فڕیبن و ماڵەکەیان بەجێ هێشتبێت. تەنانەت درەختەکانیش جوڵەیان لە خۆیان بڕیبوو. ئەو نەرمەبایەش کە بەردەوام پڕ بە کۆشکێک تەپوتۆزی بیابانی دەکرد بە ژوورەکەماندا، دەنگی نەما. چۆلەکەکانی باخەکە لەسەر پەلی دارەکان وشک هەڵنیشتبوون و دەنووکیان لێک نابوو. پاسەوانەکان لە ناو دەرگای هاتنە ژوورەوەی باخەکەدا ڕاست بەرامبەری یەک ڕاوەستابوون. دارخورماکان لە شانی یەکەوە لە چەشنی سەربازدا کە لە گۆڕەپانی مەشقدا بن. قیت ڕاوەستابوون. لە ناکاو دووراودوور جێبەکەی باوکمم بینی بە بەردەمی خزمەتکارەکاندا تێپەڕی و ڕووەو ماڵ دەهات. خێرا بانگم لە دایکم کرد و پێم وت باوکم هاتەوە. دیار بوو لە ژوورەکانی تریشەوە هەمان دیمەنیان دیبوو، چونکە پەنجەرەکانی ئەوانیش ڕووەو دەرگای باخەکەمان بوو. یانی ئەوانیش هەمان دیمەنیان لێوە دیار بوو. لەگەڵ دایکم کاتێک چووینە هۆڵەکە، هەموو لەوێ بوون و بە توڕەیەوە لە چاوی یەکترمان دەڕوانی. کاتێک باوکم خۆی کرد بە ژووردا، زۆرمان لە خۆمان دەکرد تاوەکو ئاسەواری بێزاری بە ڕوومانەوە دیار نەبێت. سارد و ناشرین بە دەم یەکەوە پێدەکەنین و بە لالووتێکەوە لە شانی یەکەوە ڕاوەستابووین. لەگەڵ هاتنە ژوورەوەی دایە گەورەدا منداڵان هەموو لە دەوری کۆبووینەوە. باوکیشم لەو لاوە لەسەر کورسیەکەی دانیشت و قاچی نایە سەر قاچی و خەریکی ئامادەکردنی نێرگەلەکەی بوو. چاوەڕوان بووین ئاخۆ چیمان بە دیاری بۆ کڕدراوە. لە ماڵی ئێمەدا ڕۆژێکی وا ساڵی جارێک ڕووی دەدا. ئەو جارەش ڕێکەوتی جەژنی قوربانی دەکرد. پاش وەرگرتنی دیارییەکە دەبوایە بمانگوتایە خوا بە خێری بنووسێت بۆ باوکی بەڕێزمان. پاشان یەک یەک دەچووین سێ جار دەستی باوکمان ماچ دەکرد و دیسان هەمان ڕستەمان دووبارە دەکردەوە. بێدەنگ هەموو هەناسەمان لە خۆمان بڕیبوو. گەورە و بچووک هەموو ملمان کوڕ کردبوو. لەبەر پێی خۆمانمان دەڕوانی. هەموو خۆمان بە تاوانبار دەزانی. هەموومان بەشدار بووین لەو شەڕەدا. دەمانزانی باوکم سزامان دەدات. خوا ئاگادارە کەسی لێ دەرناکات. بەڵام کەی؟ ئێستا دوایی نیوەی شەو. دەزانی چی مارتن؟ هەموو باشمان دەزانی هەر شتێک لە ماڵەکەدا ڕووی بدایە باوکمی لێ ئاگادار دەکرایەوە. ئەویش گران نەبوو بزانرێت کێ سیخوڕی بۆ باوکم دەکات. بەخوا هەموو سیخوڕیمان بەسەر یەکەوە دەکرد. باوکیشم لە بەرامبەر هەر سەرپێچییەک کە لە ماڵەکەدا ڕووی بدایە، هەرگیز لێبوردنی بەرامبەر بە تاوانباران نەبوو، سزای گرانی دەدا و بێبەشی دەکرد لە خۆراک و پاشان لە ژوورێکی تاریک بەند دەکرا. دوای وەرگرتنی دیارییەکان، هەموو بە ڕیز لە شانی یەکەوە ڕاوەستابووین و چاوەڕوانی دوا قسەی باوکم بووین. ئەویش زوو زوو قومی لە نێرگەلەکەی دەدا و دووکەڵەکەی تێکەڵ بە هەوای گەرم و خنکاوی هۆڵەکە دەکرد. تووڕەیی لە چاوەکانیەوە سەری کردبوو. لەو کاتەدا تەنها دەنگ دەبیسترا، دەنگی فاتمەی خوشکم بوو. لە ژوورەکەی خۆمانەوە دەنگی دەهات و لەبەر خۆیەوە گۆرانی دەچڕی. یان زۆر جار وەکو شێت لەگەڵ خۆیدا قسەی دەکرد. باوکم زۆر جار فاتمەی سزا دەدا لەسەر ئەو نووزە نووز و گۆرانیوتنەی فاتمە ئەبەد کۆڵی نەدەدا و بە کەس بێدەنگ نەدەکرا. هەر وەکو چۆن پێم وتیت تاوێک بوو هەموو بێدەنگ بووبووین و چاوەڕوانی باوکممان دەکرد، ئەویش خێرا خێرا مژی قووڵی لە نێرگەلەکەی دەدا و بە تووڕەییەوە لێی دەڕوانین. هەموو ئارەقە بە ڕووماندا دەچۆڕایە خوار. لە پڕێکدا باوکم ئەو بێدەنگیی شکاند و نەڕاندی، لەبەر خاتری خوا و ڕێزم بۆ جەژنی قوربانی پیرۆز، بە خوای گەورە و میهرەبان، ئەگەر پیاو بم نایەڵم بەسەرتانەوە بچێت. هەستایە سەر پێ و پاش ئەوەی دیسان بە تووڕەیەوە لە هەموومانی ڕوانی، نەڕاندی بەسەرماندا، من پیاوم پیاو، دەی لەبەر چاوم ون بن، جانەوەرینە. لە یەک ساتەوەختی کورتدا هۆڵەکە چۆڵ بوو. هەر خێزان و چووینە ژوورەکانی خۆمان و دەرگاکانمان لەسەر خۆمان داخست. دایکم وەکو ئەوەی هیچ ڕووی نەدابێ و من و خوشکەکەمی لە شانی یەکەوە ڕاگرت و ئەو جلە نوێیانەی کە بۆمان کڕابوو لەبەری کردین. لەمەوە بێدەنگی کەوتە نێوانمان. پاش تاوێک سەلیم لەبەر خۆیەوە پرسی، مارتن خوشک و برات هەن؟ نەخێر. تاقانەیت؟ بەڵێ من تەنها منداڵی دایکمم. دایکت؟ بەڵێ دایکم. ئەی باوکت؟ باوکی چی؟ سەلیم هەستایە سەر پێ و بەرامبەرم ڕاوەستا، پاش ئەوەی تاوێک لێی ڕوانیم، دایە قاقای پێکەنین، زۆری پێچوو تاوەکو هێواش بۆوە. توانی بدوێت بە دەم پێکەنینەوە وتی، تێناگەم. باشتر کە تێناگەیت. بەڵام سەلیم، تۆ لەسەر باسەکەی خۆت بەردەوام بە و پێم بڵێ باوکت ئەو ڕۆژە سزای دان؟ سەلیم زوو زوو دەکۆکی و قوڕگی خاوێن دەکردەوە. پاش ئەوەی بە ژوورەکەدا دەستی بە گەڕان کرد، بەردەوام بوو. ئەوەی لە بیرم مابێت هەر ئەو شەوە باوکم یەک یەک ژنەکانی دارکاری کرد. بەخوا قیژە و گریانیان ماڵەکەی پڕ کردبوو. ڕۆژی دوایی دایکمم بینی هەردوو بەرچاوی شین و مۆر هەڵگەڕابوو. ئەو ڕۆژەی ڕێکەوتی یەکەم ڕۆژی جەژنی دەکرد، بەیانی زوو. من و دایکم لە گریان و هاواری فاتمە بە خەبەر هاتینەوە کە هەردووکمان بە جلە نوێکانمانەوە خەوتبووین. پڕ بە ژوورەکە هاواری دەکرد و هەردوو دەستی توند بە سکیەوە گرتبوو. دایکم بە هەڵەداوان باوەشی پێدا کرد و دەستی کرد بە گریان بە سەریدا. زۆری پێ نەچوو باوکم خۆی کرد بە ژووردا و پەلی من و فاتمەی گرت بە دوای خۆیدا ڕایکێشاین بۆ چێشتخانەکە و لەوێ هەردووکمانی فڕێ دایە ژووری زەخیرەکە و درگاکەی لەسەر داخستین. من بۆ جاری یەکەمم بوو بچمە ئەو ژوورە. وابزانم باوکم منی بینی چاوەکانم پڕ بوون لە فرمێسک. هەر بۆیە منی لەگەڵ فاتمەدا سزا دا. ژووری زەخیرەکە گڵۆپی تێدا نەبوو. ئەوسا دایە گەورەم هەموو جارێک بە چرایەکی دەستیەوە خۆی پێدا دەکرد و پێداویستی و کەرەستەی چێشتلێنانی لێ دەردەهێنا. لە ناو تاریکی ئەو ژوورەدا بە لووشکەلووشک لە شان یەکەوە ڕاوەستابووین و فاتمە پێش من ژیر بۆوە. من هێشتا پاڵم دابوو بە دەرگا ئاسنەکەی ژوورەکەوە و تووڕە و دڵشکاو دەگریام. بێجگە لەوەی ئەو سەر لە بەیانی جەژنەم لە کیس چووبوو، خەمی ئەوەشم بوو ئاخۆ چی بکەم دوایی چۆن ڕووم بێت لە ڕووی براکانمدا سەر هەڵبڕم. دەبێت چەند گاڵتەم پێ بکەن کە باوکم بە پیاوی نەزانیم و لەگەڵ فاتمە سزای داوم. ئەوسا باوکم سزای کوڕەکانی دەدا دوای چینێک لێدانمان هەرگیز لەو ژوورەدا بەندی نەدەکردین، بەڵکو دەری دەکردینە دەرەوە بۆ ناو باخەکەمان. ئەوسا براکانم دەیانوت ژووری زەخیرەکە پڕ لە جنۆکە و خێو، ئەو پیاوەی بچێتە ئەو ژوورە بە ساخی نایەتە دەرەوە. بەڵام بۆ ژنان ئاساییە، چونکە ئەوان خۆیان لە ئەزەلدا توخمی جنۆکەن. لەو کاتەدا کە بیرم لەو قسانەی براکانم دەکردەوە، هێندەی تر ترس دایدەگرتم و هەموو گیانم وەکو شەقشەقە دەلەرزی. لەناکاو دەستێک توند دەستی گرتم، ڕاچڵەکیم. فاتمە بوو. بە هێواشی پێی وتم مەترسە. بە توڕەییەوە خۆم لێ ڕاپسکاند و ویستم دەستم لە دەستی دەربهێنم. ئەوەندە توند دەستی دای دەستم هەڵپێکابوو لێم نەدەبۆوە. چەند جارێک نەڕاندم بە سەریدا و پێم وت دەستم بەربدە و وازم لێ بهێنە. هەمووی خەتای تۆیە من لێرەم. زۆر تاریک بوو. چاو چاوی نەدەبینی، تارمایی جنۆکە و خێوەکانیش لە چواردەورمان ورتە ورتیان بوو. بەخوای گەورە خۆم بە گوێی خۆم گوێم لێیان بوو. براکانم هەموو ڕاستیان دەکرد. لە ترسان خۆم بێدەنگ کرد و چاوەکانم توند نووقاند. بەڵام تارماییەکان لە پێش چاومدا هەر ون نەدەبوون. فاتمە دەستی ڕاکێشام و بە دوای خۆیدا بردمی بۆ ناو قووڵایی ژوورەکە. من هیچم نەبینی و کوێرانە دوای ئەو کەوتم. جار جار قاچم لە کەرەستەی ناو ژوورەکە هەڵدەکەوت و دیار بوو فاتمە ڕاهاتبوو بەو تاریکییە. باش بە بیرم دێت کە لە کۆتایی ژوورەکە لە ناو ئەو تاریکیەدا بە گاڵگۆکێ و پاشان بە سکە خشکێ لە نێوان ئەو هەموو گوێنیانەدا بردمی. پاشان لە کونێکی بەرتەسکەوە کە بە ئەستەم پێوەی دەچووین، لە پێشا وام دەزانی لێوە دەچینە دەرەوە. بەڵام کاتێک بە دوای یەکدا کرم ئاسا خۆمان کرد بەو کونەدا، لەو دیو دیوارەکەوە ژوورێک بوو کە من و فاتمە پێوە بە ئەستەم جێگەمان تێدا دەبۆوە. لە نێوان بەردی دیوارەکانیەوە ڕووناکی دەهاتە ژوورێ. فاتمە لێی نزیک کردمەوە و دیسان بە هێواشی پێی وتم مەترسە، هیچ مەترسە. لە سوچێکی ژوورەکەدا دوو پارچە دار ڕاست و چەپ بەیەکەوە بەسترابوون و پارچەیەک گوێنی بە بەردا کرابوون. لە داهۆڵی ناو کێڵگەی جووتیارەکان دەچوو. لەو دەمەدا فاتمە دەستی دایە وتی، ئەویش بووکەکەمە، ناوی عومەرە. ناوی باوکمی لێ نابوو. لەوێوە باش گوێمان لە پیاوەکانی باوکم بوو، لەگەڵ یەکتری دەدوان. کز کز دەنگی مۆسیقاش دەهات. بۆ یەکەم جارم بوو گوێم لە دەنگی مۆسیقا بێت. چونکە. زنجیرەی 25. لە خەو ڕابووم، دەموچاوم لە سەرما تەزیبوون. بە نیوەناچڵی خەونێکم بە بیر هاتەوە. لە بەئاگاهاتنەوەمدا چەندین پارچەی دیمەنەکانی خەونێکم لێ ون ببوو. تەنها شت کە بیرم دەکەوتەوە ئەوە بوو کە لە خەونمدا دەنگی دایکم گوێ لێ بوو. مارتن، خۆت کۆبکەرەوە دەڕۆین. تەنها ئەمەی پێوتم. یان هەر ئەوەندەم لەو خەوەم بیر دێتەوە تاوێک لەسەر پشت لێی ڕاکشابووم و جارجار چاوەکانم لێک دەنان و لە خەیاڵمدا لە پارچەکانی تری ئەو خەوەم دەگەڕام. لە دەنگی دەرگای ژووری زیندانەکەم ڕاچڵەکیم، وەکو نەمەوێت دەستبەرداری ئەو گەڕانەم ببم، جوڵەم لە خۆم بڕی و بێدەنگ چاوەڕوان بووم. هێشتا شەو بوو، سپێدە نەدابوو. چاوم لە تەپلەی پۆلیسەکان بوو. کاتێ خۆیان کرد بە ژووردا، گوێم لێیان بوو لەگەڵ سەلیمدا کەوتنە گفتوگۆ. چاوەڕوانی ئەوە بووم ئاخۆ کەی هێرش دەکەنە سەرم و دارکاریم دەکەن. لەسەر ئەوەی لە کاتی هاتنە ژوورەوەیاندا من هێشتا لە ناو جێگەکەمدا بووم. پۆلیسەکان ئەو ڕۆژە تەنانەت بانگیشیان لێ نەکردم. دەرگایان بە دوای خۆیاندا داخست و ڕۆیشتن. بە سەرسوڕمانێکەوە ڕاست بوومەوە، لەسەر جێگەکەم دانیشتم، بینیم سەلیم بە پێوە بێدەنگ ڕاوەستابوو. هێشتا لە دەرگای زیندانەکەی دەڕوانی. بانگم لێ کرد، سەلیم هیچ شتێکی نوێ لە ئارادایە؟ سەلیم هیچ وەڵامێکی نەدامەوە. دیار بوو ئەوەندە چووبووە ناو قووڵایی خەیاڵەوە، ئاگای لە من نەمابوو. لەسەر جێگەکەم دابەزیمە خوار و بینیم چەندین قاپی پلاستیکی سپی کە لە فۆڕمدا جیاواز بوون لە یەکتری. پڕ لە خۆراک لەسەر ئەرزەکە دانرابوون. دیسان بە سەرسوڕمانێکەوە بانگم لە سەلیم کردەوە، ئەوە چییە؟ چی ڕوویداوە؟ سەلیم بە ساردییەکەوە ئاوڕی دامەوە و وتی، ئەمڕۆ 23 مانگی حەوتە، ڕۆژی یادکردنەوەی شۆڕشەکەی ساڵی 1952، یانی ڕۆژی سەربەخۆیی گەلی میسڕە. ناوی ئەو ڕۆژەم بیستووە، بەڵام نەمدەزانی ڕێکەوتی ئەمڕۆ دەکات. زیاتر لە 360 ڕۆژ لە ساڵێکدا وەکو جانەوەر کردەوەمان لەگەڵدا دەکەن، بەڵام بە یەک ڕۆژ لە ساڵێکدا کە ڕۆژی هاتنە سەر دەسەڵاتی خۆیانە، بە یادکردنەوەی ئەو ڕۆژە دوورە، دەیانەوێت ئێستای خۆیان پیرۆز ڕابگرن و بەناو دڵمان خۆش بکەن. بەخوای گەورە شتێک نییە لە میسڕدا ناوی سەربەستی بێت، نەک بۆ من کە زیاتر لە 30 ساڵە بەندیان کردووم، بەڵکو بۆ هەموو ئەو کەسانەش کە ئێستا لە جێگەی ئەوسای من لە کوچە و کۆڵانەکانی قاهیرەدا دەگویزەرێنن. تەمەنا دەکەم خوای گەورە تۆڵەی ئێمەیان لێ بکاتەوە و ڕیسوایان بکات. بە سەرسوڕمانێکەوە لێم ڕوانی و لێم پرسی، ئێ ئەی ئێستا چی بکەین؟ لە ژێر لوچ و لێویەوە زەردەخەنێکی بۆ کردم و وتی، نان دەخۆین. چی دەکەین؟ هەڵبەتە من و تۆ چیمان لە دەسەڵاتدایە؟ دوای ئەوەی هەردووکمان چەند جارێک بە دەوری قاپەکاندا سوڕاینەوە، لەسەر ئەرزەکە بەرامبەر یەکتر دانیشتین. سەلیم پرسی، ئەڵێم مارتن، تۆ شوکری خودا دەکەیت. کام خودا؟ ئەو خوایەی تۆ بەردەوام ناوی دێنیت؟ ئەی بەراز؟ خوا هەر خوایە و تۆ خوایەکی تر هەیە باوەڕت پێی هەبێت جگە لەو خوایەی من، خوا لای من تەنها وشەیەکە و ئەو وشەیەش ئەبستراکتە. شتی وا چۆن دەبێت؟ بۆ نا؟ لێت تێناگەم. ئەو خوایەی تۆ ناوی دێنیت باوەڕت پێیەتی، من نە پێشتر ناویم بیستووە و نە بە خزمەتیشی گەیشتووم، بەڵام خوایەکی قەشەنگی خۆم هەیە کە بە هەموو تەمەنم بۆی ژیاوم و هەمیشەش لە دڵمدا ئامادەیە. مەبەستت لە ئافرەتە؟ بەڵێ، مەبەستم لە ئافرەتێکە. خوای گەورە تۆبە، جا کەی ئافرەت شایانی ئەوەیە مرۆڤ وەکو خوای خۆی هەژماری بکات؟ ئەی مرۆڤی نەزان، ئەوە بۆچوونی منە. ئەو ئافرەتە کێیە تۆ دەیپەرستیت؟ دایکم. لەمەوە سەلیم سەری داخست و بێدەنگی کەوتە نێوانمان. خۆراکەکەمان برنج و مریشک بوو کە لەناو پەتاتە و پیازدا کوڵاندبوویان. ئەوە بۆ ساڵێک دەچوو بۆ یەکەمین جار بوو خۆراکی وا بخۆم. بێدەنگ سرتەمان لە خۆمان بڕیبوو، سەرسام لە خەیاڵی خۆماندا نغرۆ بووبووین. خێرا خێرا چنگمان پڕ دەکرد و لە دەممان دائەخنی. دوای ئەوەی دوا دەنکە برنجمان لە ناو قاپەکەدا ڕاو کردن و ڕووی قاپەکەمان لێسانەوە، سەلیم لەبەر خۆیەوە وتی، ئەم ڕۆژە هەمیشە ڕۆژی ژنهێنانەکەی باوکمم بیر دەهێنێتەوە. بێدەنگ لێم ڕوانی و سەرێکم بۆ لەقاند. ئەو بەردەوام بوو، ئەو ڕۆژەی باوکم چوارەمین و دوهەمین ژنی خۆی تێدا هێنا و ئاهەنگمان بۆ گێڕا، ڕێکەوتی ئەم ڕۆژەی دەکرد. سێ ژنەکەی تریشی هەر لەم ڕێکەوتەدا. گوێزابیانەوە و ئاهەنگی بۆ گێڕابوون. ئەوسا تەمەنم 16 ساڵێک دەبوو. ئەو ڕۆژە بەیانی زوو هێشتا خۆر نەکەوتبوو، لەگەڵ چوار برا بۆ شاری ئەسیوط بۆ کڕینی پێداویستی بەڕێکەوتین. ئەوە بۆ جاری یەکەمم بوو لە دێکەی خۆمان دەربچم و جێگە و شاری تر ببینم، بەڵام ئەو چوار برایەم چەند جارێکی تر سەردانی شاری ئەسویتان کردبوو، ئەوەندە لە چواردەوری خۆم دەڕوانی چەند جارێک وەختە بوو ببم بە ژێر ئوتومبێلەوە. یەکێک لە براکانم ناچار بوو قۆڵی لە قۆڵم بکات و لەگەڵ خۆیتا بمگێڕێ. لە گەڕانەوەماندا لە دەرگای باخەکەمانەوە بۆ بۆن و بەرامی بەهارات و گۆشتی کوڵاوی دەکرد. پاسەوانی بەر دەرگاکەمان پێی وتین، کوڕینە فریا بکەون ئاهەنگ و خۆشییە خێرا بکەن. ئەگینا بەشتان نامێنێ. دەنگی دەهۆڵ و زوڕنا دەهات. کاتێک گەیشتینە بەردەمی ماڵ هەموو بە هەڵەداوان و بەڕاکردن خۆمان کرد بە ژووردا. بە هەڵەداوان و بەڕاکردن خۆمان کرد بە ژووردا. ژنان هەموو خۆیان گۆڕیبوو لەو دەوروبەرە دەهاتن و دەچوون. براکانی ترم هەموو لەم بەر و ئەو بەری هۆڵەکە ڕووخۆش و دەم بە پێکەنین ڕاوەستابوون. تاک و تەرا لەگەڵ یەک دەدوان. لە کۆتایی هۆڵەکە باوکم لەسەر کورسییەکی دانیشتبوو، سەرتاپا جلی سپی پۆشیبوو. سەر و سمێڵی ڕەش کردبووەوە و لە دوورەوە دەبریقایەوە. لە دەستە چەپیەوە ئافرەتێکی سوورپۆش دانیشتبوو. لە شانی ئافرەتە سوورپۆشەکەوە ئافرەتێکی لەچک بەسەر بوو. بێ وچان لە هەموومانی دەڕوانی. لەچکەکەی ئەوەندە توند لە ژێر چەناگەی گرێ دابوو، دەموچاوی سوور هەڵگەڕابوو. ئاوساو دەهاتە پێش چاو. چاوەکانی زەق و گەورە دەرپەڕیبوون. باوکم مژی لە نێرگەلەکەی دەدا و دووکەڵی دەکرد بە ناو جەنجاڵی ماڵەکەدا. لەو کاتەدا دایە گەورە هاتە بەر دەممان و بە ڕوویەکی خۆشەوە پێی وتین، هاتنەوە، کوڕەکانم بەخێر بێنەوە. بڕۆن دەی پیرۆزبایی لە باوکتان بکەن. دەی خێرا بکەن. بە گوێرەی تەمەنمان و بە ڕیز بە ناو ئەو جەنجاڵیەدا خۆمان گەیاندە بەر دەمی بووک و زاوا. بە نۆرە لە بەر دەمی باوکماندا نووشتاینەوە و دەستیمان ماچ کرد و پیرۆزباییمان لێ کردن. بووکێ لە ژێر تارا سوورە تەنکەکەیەوە چاوەکانی زیتەیان دەهات و یەک یەک لە ئێمەی دەڕوانی. لە ژێر تاراکەیەوە دیار بوو کیژۆڵەیەکی منداڵی دەم و چاو سپی کەلە بوو. هاوتەمەنی فاتمەی خوشکم بوو. یانی ئەو کات پێ دەچوو تەمەنی 13 بۆ 14 ساڵ بووبێت. باوکم دەستێکی درێژ کرد بۆ لای ژووری چێشتخانەکە و بە ڕووخۆشییەکەوە پێی وتین، کوڕەکانم، بڕۆن بۆ چێشتخانەکە بە دڵی خۆتان شیرینی و خۆراک بخۆن. پاشان بەم بۆنەیەوە ئاهەنگ بۆ باوکتان بگێڕن. یەکێک لە ژنەکانی باوکم لەو کاتەدا لە بەردەمماندا قوت بۆوە و سینییەکی لەسەر دەست بوو، پڕ بوو لە مەسکەت و لوقم و گەزۆ و شیرینی جۆراوجۆر. تا ئەو ڕۆژەش لە ماڵی ئێمەدا تەنانەت لە جەژنەکانیشدا نەماندیبوو، تاممان نەکردبوو. باوکم دیسان بانگی لێ کردین، کوڕەکانم، بە دڵی خۆتان بخۆن، قابیلتانە و نۆشی گیانتان بێت. پاش ئەوەی لە پێش چاوی باوکم بە ترس و لەرزێکەوە سەر و مەسکەتمان خستە دەممان، بێدەنگ بە دوای یەکتر چووین بۆ چێشتخانەکە. بۆن و بەرامی خۆراک و خواردنەوە و هاڵاو و بۆنی بەهارات ماڵەکەیان قانگ دابوو. چەندین مەنجەڵی گەورە لەسەر ئاگر بوون. دەیان سینی و قاپی گەورەی پڕ لە شیرینی جۆراوجۆر لەسەر مێز و ئەرزی چێشتخانەکە دانرابوون. ئەو ڕۆژە باوکم زۆر دڵخۆش و بەکەیف دیار بوو. ڕووی خۆش بوو. لەگەڵ هەموواندا و یەک یەک بانگی دەکردین و دەستی بەسەرماندا دەهێنا و ئەملا و ئەولای ماچ دەکردین. دەمە و ئێوارە هەموو پێکەوە نانمان خوارد. ئەو ڕۆژە هەموو شتێک زۆر بوو. گۆشت و خۆراکی جۆراوجۆر ئامادە کرابوو. چەند پیاو و ژنی بێگانەمان لەناودا بوو. وابزانم کەسوکاری بووکێ بوون و لەگەڵ ئەو هاتبوون. جووتیارانی دێش ئەو دوانیوەڕۆیە بە کۆمەڵ دەهاتن و وەکوو ئێمە بەسەر دەستی باوکمدا نووشتانەوە و دەستیان ماچ کرد و پیرۆزباییان لێ کرد. پاشان لەبەر دەرگا هەر یەک لە جووتیارەکان کیسەیەکی پڕ لە نوقڵ و شیرینی وەردەگرت و بەرەو دێ دەڕۆیشتنەوە. ئەوسا ساڵێک زیاتر دەبوو من لەگەڵ براکانمدا لە ژووری پیاواندا دەخەوتم و تەواو جیا ببوومەوە لە دایکم و فاتمە. ئەو ڕۆژە لە دەمەو ئێوارەدا. چاوێکم بە ماڵەکەدا گێڕا بۆ فاتمە و دایکم، بەڵام لە هیچ جێگەیەک پێیان نەگەیشتم و تەنانەت لە ژوورەکەی خۆشیاندا نەبوون. ئەوەی ڕاستی بێت زیاتر نەمپرسی و لەگەڵ براکانمدا سەرقاڵی خواردن و ڕابواردن بووین. دوای نانی ئێوارە ئاهەنگ گوێزرایەوە و بۆ سەر سەکۆی بەردەمی ماڵەکە و ناو باخەکە. لەگەڵ براکانمدا دەمانخوارد و لەگەڵ ژەنینی دەهۆڵ و زوڕناکەدا سەمامان دەکرد. دایە گەورەش لەگەڵ بەربووکەکەدا لەبەر درگای ماڵەکە تاوێک بوو ڕاوەستابوون و قسەیان دەکرد. زۆری پێ نەچوو دەنگی هەلهەلەی دایە گەورە و بەربووکەکە سەرنجی هەمووانی ڕاکێشا و هەموو گوێ قوڵاخ بووین. لەو کاتەدا باوکم لە ماڵ هاتە دەر و گۆچانێکی بە دەستەوە و بەرەو گۆڕەپانی ئاهەنگەکە دەهات. خزمەتکارەکانیش لوولەی تفەنگەکانیان کردە ئاسمان و دەستیان کرد بە کردنی تەقەی خۆشی. باوکم گۆچانەکەی لە هەوادا بادا و لەگەڵ ڕیتمی دەهۆڵ و زوڕناکەدا دەستی کرد بە سەما. تا درەنگانی شەو هەموو بە چواردەوری باوکمدا خولاینەوە و سەمامان کرد. لەو دەمەدا گوێم لە یەکێک لە براکانم بوو بە برایەکی ترمی دەوت سەت شوکر بۆ خوای گەورە باوکمان جارێ بە بەریەوە ماوە و بەهێزە. هێندەی پێ نەچوو بوو زاوا و ژنە تازەکەی کون کرد و کردی بە ژن. لەو کاتەدا قسەکانم بە سەلیم بڕی و لێم پرسی، چۆن چۆن، پیاو، بەهێز، کونکردن؟ سەلیم بە سەرسوڕمانێکەوە سەیرێکی کردم و وتی، تێناگەم لێت. مەبەستم ئایا کونکردن یانی پژاندنی کچێنی لاوی تازە، باڵغبوونی تەمەن سیانزە یان 14 ساڵ، گوایە تەنها بە زەکەری پیاوی بەهێز ئەنجام دەدرێت. ئەی چۆن؟ زۆرینەی کچان لە سەردەمی تەمەنی باڵغبوونیاندا خۆیان بە پەنجە ئەو پەردەیە دەدڕێنن، یان لە کاتی یاریکردندا یان لە ئەنجامی کەوتنیان، ئیدی بەهۆی هەر ڕووداوێکی ترەوە بێت، تێدەگەیت لە مەبەستم یان؟ ئەی ئەو کچانە لە پاشەڕۆژیاندا تووشی لێپرسینەوە نابن؟ کام پاشەڕۆژت مەبەستە؟ مەبەستم کە شوویان کرد یان پاشەڕۆژ پاشەڕۆژ لە بەرامبەر خودادا. تۆ پێت وانییە کە مەبەستم لە هەر پیاوێک خۆی خودا و پاشەڕۆژیش بێت بۆ ئەو کچانە؟ استغفر اللە العظیم بمبورە ئاخ مارتن واز بێنە لەو قسەی هیچ و پوچانەت یەکەم من هەرگیز ژنم نەهێناوە و نازانم چۆن و چۆن دەبێت دووەم ئەوە یاسای ژیانە و خوا دایناوە ئیتر پێویستە ئێمەی مرۆڤ پەیڕەوی بکەین مەرج نییە هەموو مرۆیەک پەیڕەوی ئەو یاسا و ڕێسایانە بکات. مارتن ئەو باسە قسە زۆر هەڵدەگرێت. ئێستا بوارم پێ بدە باسی ڕووداوەکانی شەوی ئاهەنگەکە و ڕۆژی دوای ئەو شەوەت بۆ وەگێڕم. ئێ باشە بەردەوام بە. سەلیم وەکو ئەوەی لەبەر خۆیەوە بدوێت وتی، شەوی ئاهەنگەکە ژن هێنانەکەی باوکم من و براکانم هەموو لە تاو ئازاری سکمان خەومان لێ نەدەکەوت. بەردەوام بە ڕێگەی ئاو دەستەوە بووین. هەموو بە دوای یەکتردا ڕیزمان گرتبوو، تاک و تەراش خۆیان لە ڕیزەکەدا بۆ پێ ڕانەدەگیرا و بەرەو دەرەوە هەڵدەهاتن و لە باخەکە دەستیان بە ئاو دەگەیاند. ڕۆژی دوایی زەماوەندەکەی باوکم سەر لە بەیانی زوو پێم وابێت ئەو شەوە هەموو کاتژمێرێک دوان خەوتبووین. سەر لە بەیانی ڕۆژی دوایی ئەو شەوە بە کۆمەڵ بەرەو مزگەوت بۆ نوێژی بەیانی بەڕێکەوتین. مەلای مزگەوت دوای نوێژ کاتژمێرێک قورئانی بۆ خوێندینەوە و باسی ژیانی پەیامبەری بۆ کردین. لە کاتێکدا ئێمە لە ژووری مزگەوتەکە چواردەورمان لە مەلا دابوو. لە حەوشەی مزگەوتەکە دابوو بە هەرا و جەنجاڵی و شین و واوەیلا. مجەوەری مزگەوتەکە بە هەڵەداوان خۆی کرد بە ژووردا و چوو بۆ لای مەلا و بە گوێیدا چپاندی. مەلاکەش بە شپرزەییەکەوە هەستایە سەر پێ و پێش مجەوەرەکە کەوت. مەلاکە بە دەم ڕێ و لەبەر خۆیەوە پێی وتین، کوڕینە تەواو. تەواو هەموو بڕۆنەوە ماڵەوە و خواتان لەگەڵ بێت. لە حەوشەی مزگەوتدا چەندین کەس لەو دەوروبەرە بە کۆمەڵ تاک و تەرا ڕاوەستابوون. دەستە دەستە سەریان لێک نابوون و ورتە ورتیان بوو. کاتێک ئێمە گەیشتینە حەوشەکە هەموو بێدەنگ بوون و لە ئێمەیان دەڕوانی. هەرچەندە ئەوەش بەلای ئێمەوە ئاسایی بوو، چونکە ئێمەی کوڕانی ئاغا لە هەر جێگەیەکەوە دەردەکەوتین، جووتیارەکان سەریان لە ئاسماندا دادەخست و بێدەنگ دەبوون. کاتێک لە مزگەوت دەرچووین. بە ڕێگەوە باس باسی خۆراک و زەماوەندەکەی ڕۆژی پێشوو بوو. لە ڕێگە، پێش ئەوەی بگەینە بەر دەرگای باخەکە، جێبەکەی باوکم ڕووبەڕوومان دەهات و خێرا دای بەلاماندا. باوکم و دایکم و دایەگەورەی تێدا بوو. بێ ئەوەی لە ئێمە بڕوانن، پاش ئەوەی تاوێک بە سەرسووڕمانەوە هەموو لە یەکترمان ڕوانی. یەکێک لە براکانم هەڵیدایە و وتی، دەبێت کام لە جووتیارەکان لنگی جووت کردبێت و تۆپیبێت. کاتێک گەیشتینە ناو دەرگای باخەکە، یەکێک لە براکانم لە پاسەوانی ناو دەرگاکەی پرسی، دەزانیت بۆچی باوکمان چوو بۆ گوند؟ ئایا چی ڕوویداوە؟ پاسەوانەکە سەری ڕاوەشاند و لە وەڵامدا وتی، پێم وابێت دایکی مەلای مزگەوت مردووە. ئێمەش دەستمان کرد بە پێکەنین و گاڵتەکردن. یەکێک لە براکانم وتی، ئاوا! ئێمە وامان دەزانی دیسان شایی و ئاهەنگە، تومەز پیرێژنێک تۆپیوە. لە ماڵەوەش هەموو لە چاوەڕوانی بینینی ژنە تازەکەی باوکمدا بووین، بەڵام ئەو ڕۆژە لە ژوورەکەی خۆی نەهاتە دەر. ئەو نیوەڕۆیە هەموو بە دەوری سفرەکەدا دانیشتبووین و پاشماوەی ئەو خۆراکە زۆرەی ڕۆژی پێشوومان دەخوارد. ژنەکەی تری باوکیشم بێدەنگ بە ماڵەکەدا دەهات و دەچوو. هێشتا ئێمە نانخواردن نەبووینەوە، لە ناکاو ماڵەکە تاریک داهات و دەرگا و پەنجەرەی ماڵەکە ڕەشەبا دایان بە یەکدا. لە پڕێکدا لە دەرگای هۆڵەکەوە ڕەشەباکە خۆڵ و تەپوتۆزی کرد بە ژووردا. لە دەرەوە دەنگی گڤەگڤی ڕەشەبا دەهات. تا دەهات زیاتر ماڵەکە تاریک دەچوو. زرم و هۆڕی دەرگا و پەنجەرەکان هەمووانی بێزار کرد. چەند برایەکم سفرەکەیان بەجێ هێشت و دەستیان کرد بە داخستنی دەرگا و پەنجەرەی ماڵەکە. لە یەک ساتەوەختی کورتدا تۆفان و هێزی ڕەشەباکە ماڵەکەی پڕ کرد لە تەپوتۆز و لمی بیابان. چاو چاوی نەدەبینی و هەموو بە یەکتردا دەدراین. هات و هاواری ئێمە و قیژە قیژی ژنان و زرم و هۆڕی دەرگا و پەنجەرە و ناڵە و گرمەی تۆفانەکە ماڵەکەی کرد بە قیامەت. باو بۆران هەموو ئاڕاستەکانی لێ ون کردین و لە بێدەسەڵاتیماندا هەرێکە بۆ خۆی لە قوژبنێکی ماڵەکە خۆی لێ گرمۆڵە کرد. بێ دەسەڵات خۆمان حەشاردا، ئەو ڕۆژەم باش بەبیر دێت، بەخوا کەس بە تەمای خۆی نەبوو، هەموو وامان دەزانی کۆتایی دونیایە. لە ئایەت خوێندن و شایەتمان هێنان زیاتر هیچ دەسەڵاتێکی ترمان نەبوو. لە سوچێکی هۆڵەکەدا خۆم لێ گرمۆڵە کردبوو، لە عەزرەتدا توند هەردوو دەستم بە دەموچاومەوە گرتبوو. لە دڵی خۆمدا تۆبەم دەکرد و لە خودا دەپاڕامەوە. بە ڕێکەوت ئەو ڕۆژە مەلای مزگەوت باسی ڕۆژی قیامەتی بۆ دەکردین و ئەو ڕۆژە مەلا دەیوت ڕۆژی قیامەت ئەمڕۆ یان سبەی یا دوای ساڵێک دوانی تر لەوانەشە پاش هەزار ساڵی تر ڕوو بدات. یان ڕوو نەدات ئەوەش خوای گەورە خۆی دەیزانێ نازانم چەندێک بوو لەوێدا بێ هیوا لێی کەوتبووم کاتێک تۆفانەکە کەمێک هێواش بۆ و ماڵەکە تۆزێک ڕۆشنایی تێکەوت بە ترس و لەرزێکەوە سرم هەڵبڕی و بە چواردەوری خۆمدا ڕوانیم بینیم چۆن ماڵەکە دار و دیواری ڕووخابوو بەسەر یەکدا. یەک یەک براکانم لە ناو تەپ و تۆز و لە ژێر دار و پەردووی دیوار و دەرگا داڕووخاوەکاندا دەهاتنە دەر. ساڵی چەند جارێک تۆفان و خۆڵبارین لەو هەرێمەی ئێمە ڕوویان دەدا، بەڵام بە تەمەنی باوکیشم ڕەشەبا و تۆفانی لەو چەشنە ڕووی نەدابوو. سەرسام تاوێک لە جێگەی خۆمەوە لە ماڵەکەم ڕوانی، بینیم چۆن دەرگای ژوورەکەی باوکم و دەرگای سەرجەم ژووری نهێنیەکان ڕەشەباکە لە گرێژنەوە دەری هێنابوون. بە خوای گەورە بە بێ ئەوەی بە هانای کەسەوە بچم تاوێک بە بەردەمی ژوورەکاندا گەڕام و یەک یەک لێم ڕوانی. بەڵام هێزی ڕەشەباکە هەموو ژوورەکانی کردبوو بە وێرانە و پڕ بوون لە لم و تەپوتۆزی زەردی بیابان و بە ئەستەم دەبیندران. وێنەی باوکم و باپیرەم کە بە گەورەیی لە چوارچێوە گیرابوو، بە دیواری هۆڵەکەدا هەڵواسرابوو. تێک شکاب و لەو ناوەدا کەوتبوون. من و براکانم بە سۆروچاوی خوێناوییەوە لەو دەوروبەرە لە ژێر دار و پەردووی ماڵە وێرانەکەدا زەلیل و کەنەفت لە یەکترمان دەڕوانی و بەرامبەر دەرگا تێک شکاوەکەی ژوورەکەی باوکم حەپەسابووین. لە بیرمان چوو بە تەنگ ئافرەتەکانەوە بچین کە لەو ناوەدا ڕووت و نێوە گیان لێی کەوتبوون. کاتێ ماڵەکە ئەهوەن و تەواو ڕووناک بۆوە، هەموو لە دەنگی باوکم ڕاپەڕین و کەوتینە خۆمان. خوای گەورە ئاگادارە ئەوانیشی بریندار بوون و قاچ و دەستیان شکابوو. زۆریان لە خۆیان کرد و هەوڵیان دەدا لە ڕووی باوکمدا. ڕاست بە پێوە بوەستن. باوکم لە عەزرەتدا بە ماڵەکە ڕای دەکرد. ئێمەش لە بێ دەسەڵاتیماندا نەماندەزانی چی بکەین. هەندێک لە براکانم بە دوای باوکمدا ڕایان دەکرد و دەگریان و بە چەپۆک لەسەری خۆیان دەدا. باوکم خێرا دەرگا شکاوەکانی بە ئەمانەت بە ڕووی ژوورەکاندا گرتن. تووڕە لە هەموومانی دەڕوانی، کاتێک بینی ژنەکانی یەک یەک لەو ناوەدا لەژێر تەپوتۆزدا کەوتبوون، پەلاماری هەر کامیانی دەدا، نیوەگیان و ڕەشەباکە جلوبەرگی لەبەریدا دادڕیبوون. باوکم هێندەی تر بێزاری دایگرت و بە گۆچانەکەی دەستی کەوتە لێدانی هەر کەسێک کە لێوی نزیک بوایە. بە دەستەکەی تریشی لە جلکە شڕە دەگەڕا تا بەسەر ئازاری ڕووتەوەبووی ژنەکانیدا بدات. دایە گەورە بەدەم گریان و ناوی خوا هێنانەوە یەک یەک پەلی ژنەکانی دەگرت و بۆ ژوورە وێرانەکان کێشی دەکردن. باوکم بە توڕەییەوە هاواری لێکردین بڕۆنە دەرەوە هەی ناپیاوینە لەبەر چاوم ون ببن هەی بەچکە سەگەکان. بڕوا بکە براکەم یەکێک بە پێی خۆی و تاک و تەراش بە گەگۆڵکێ و سکە خشکێ هەموو بە پەلەپڕوزێ ڕووە و دەرەو هەڵاتین. من یەکەم کەس بووم خۆم گەیاندە دەرەوە و خۆم دەرباز کرد. کاتێک گەیشتمە بەر دەمی ماڵەکە و ڕوانیم ئەو تۆفانە چ ئاسەوارێکی وێرانەی لە دوای خۆیەوە جێ هێشتبوو، باخەکەمان بە دەگمەن داری وەستاوی تێدا مابوو. ئەو ناوە یەک پارچە ببووە بەشێک لە بیابان، لە کاتێکدا بە سەرسامی لە چواردەوری خۆمم دەڕوانی و هێشتا چاوەکانم پڕ بوو لە فرمێسک. دایکم لە ناکاوێکدا دەستی گرتم لێم نزیک بۆوە و پاش ئەوەی بە ترسێکەوە بە چواردەوری خۆیدا ڕوانی، بە دەنگێکی تێکشکاو و گریانەوە وتی، سەلیم، فاتمەیان کوشتووە. ڕاچڵەکیم و تەزوویەکی سارد بە لەشمدا دەهات و دڵم داخورپا. دەستم نەزەر لە جێگەی خۆمدا وشک ڕاوەستام. نازانم لەو دەمەدا چی بە خەیاڵمدا دەهات. خوا ئاگادارە ڕێک لەویا وەختە بوو دڵم لە لێدان بکەوێ. نازانم ترس و پەشۆکانی ئەو تۆفانە شوومە بوو یان ئەوە بوو کە دوای چەندین ساڵ بوو بۆ یەکەمین جار بوو دەستم بەر دەستی دایکم بکەوێت یان هەواڵی مردنی فاتمە بوو. بارحاڵ لەو دەمەدا دایە گەورەم لە ناو دار و پەردووی دەرگا و پایە ڕووخاوەکانەوە هاتە دەرەوە و بانگی لێ کردین، دەی کوڕینە وەرن هاریکاری باوکتان بکەن. باوەڕ بکە مارتن، لەو دەمەدا هێزێک بێ خواستی خۆم قاچەکانی پێ جوڵاندم و لەوەدا بووم هەنگاو بەرەو لای دایە گەورە هەڵنێم، ویستم خۆم لە دەستی دایکم ڕاپسکێنم و دوای براکانم بکەوم بۆ ژوورەوە. تا بە هانای باوکمەوە بچم و بتوانم دڵی باوکم ڕازی بکەم. بەڵام دایکم ئەوەندە بە ڕقەوە دەستی لە مەچەکم هەڵپێکابوو نەمتوانی خۆمی لێ قوتار بکەم. بە بیرم دێت دایکم بە توڕەیەوە بە دوو چاوی پڕ لە فرمێسکەوە بە دوای خۆیدا ڕووەو دەرگای دەرەوەی باخەکە ڕایکێشام. لەبەر خۆیەوە دایکم وەکو لەگەڵ خۆیدا بدوێت تەرمەکەی لە مزگەوتە و کچەکەم بێ ناز لەوێ کەوتووە. تاوێکی تر دەیشۆن و دەیپێچنەوە و لە چاڵی دەنێن. تۆش دوای باوکە زاڵمەکەت دەکەویت و ساویلکانە دەچیت بە دەنگی ئەوەوە؟ باوەڕم پێ بکە مارتن، لە کاتێکدا ناچار بە دوای دایکمدا دەڕۆیشتم، خەم و خەفەتێک لە ناو دڵمەوە وردە وردە بە دەمارەکانی لەشمدا بڵاو دەبووەوە و تا دەهات بێزار و تووڕەی دەکردم. بە درێژایی ئەو ڕێگەیە لە بیرکردنەوەدا بووم لەو ڕووداوانەی لە چەند کاتژمێری ڕابردوودا ڕوویان دابوو. دایکم لەبەر خۆیەوە بەردەوام دەگریا و دەنووزایەوە و زوو زووش لەبەر خۆیەوە دەیوت، وەی فاتمە گیان، کچە جوانەمەرگەکەم، خوا تۆڵەی تۆ لەو زاڵمانە بسەنێت. تاکوو دەهات هەنگاوەکانی خێراتر دەکرد. بگرە تاوتاو ڕای دەکرد و ڕووەو گوندەکە بە دوای خۆیدا ڕای دەکێشام. بە ئەستەم ئاسەواری شەقامە قیرتاوەکەمان دەبینی. هەموو ئەو ناوە یەک پارچە ببوو بە بیابان و لم. دایپۆشیبوو. کاتێک گەیشتنە نزیک گوندەکە، بینیم چۆن ئەو تۆفانە ماڵی جووتیارەکانیشی بەسەر یەکتریدا ڕماندبوو. دووراودوور دەنگی نزا و گریانیانم دەبیست. تا لە ناو دێکە نزیک دەبووینەوە، ئاسەواری وێرانەکەم زیاتر دەبینی. چووینە ناو دێکە و لە مزگەوتەکە نزیک بووینەوە، جووتیارەکان هەموو بە گەورە و بچووکەوە لەوێ بوون. تاک و تەرا دەگریان و شین و ڕۆڕۆیان بوو. هەموو ڕەنگ زەرد و تەپوتۆزاوی و سەر و گوێلە خوێناوی و دیار بوون، دەرگا و دیواری مزگەوت ڕووخابوو. ئەو بەردە مەڕمەڕەی پێش دەرگای مزگەوتەکەوە هەڵواسرابوو، ناوی باپیرەمی لەسەر بوو. باوەڕ بکە ئاسەواری لەو ناوەشدا نەمابوو. منارەی مزگەوتەکە بەلادا هاتبوو. دایکم هێشتا دەستی بەر نەدابووم. بێ ئەی سڵاو لەو حەشاماتەی بەردەمی مزگەوت بکات، خۆی کرد بە نێوانیاندا و ڕاستە و ڕاست ڕۆو مردووخانەکە چوو. مردووخانەکە دوو بەش بوو، بەشی پیاوان و ژنان، جیا کرابوونەوە. ناو حەوشەی مزگەوتەکە چەند کەسێکی لێ بوو. مردووخانەکە ئەو جێگەیەی سەردەمانێک ئێمە چاوشارکێمان تێدا دەکرد، چەند پیاو و ژنێک لە بەردەمیدا ڕاوەستابوون و لەگەڵ یەک دەدوان. کاتێک ئێمەیان بینی هەموو بێدەنگ بوون و خێرا خۆیان خستە لاوە. دیار بوو لە ژووری مردووخانەی پیاوانیش تەرمی مردووی لێ بوو. دایکم سڵاوی لەوانیش نەکرد و خۆی کرد بە بەشی ژناندا، لە ژوورەوە سێ مەیت داندرابوو کە هەر کەسێکیان بە قوماشی سپی داپۆشرابوون. دایکم بەلای دوانی یەکەمیاندا هەنگاوی نا و لای دوایین تەرم کە جیاوازتر لە دوانەکەی تر لەسەر تاتەشۆرەکە دانرابوو، هێشتا خوێن لەملاولایەوە لە تەختەی تاتەشۆرەکە دەچۆڕا. خوێنەکەی تا سەر کونجی ئاوەڕۆی مەیتخانەکە چۆڕاوگەی بەستبوو. دایکم دەستی منی بەردا و لە پڕێکدا دەستی کرد بە هاوار و گریان و بە چەپۆک بەسەری خۆیدا دەکێشا. ئەژنۆکانی بە ڕاست و چەپی مەیتەکەدا داهێشت و بەسەر تاتەشۆرەکەدا نووشتایەوە. خامە سپیەکەی لەسەر دەموچاوی لادا، بینیم دەموچاوێکی هەڵئاوساو و تێکشکاو و خوێناوی، لە ڕاستیدا نەمناسیەوە، چونکە شێوەی ئاسایی فاتمەی پێوە دیار نەمابوو، ڕاستتر نەمدەتوانی لە سیمای تێکشکاوی بڕوانم. لە دڵی خۆمدا وتم دەبێت ئەم تۆفانە چەندێک کەسی تری وەکو فاتمەی کردبێتە قوربانی. تاوێک بۆ حەپەساو و بێدەنگ لە تەنیشت دایکمەوە ڕاوەستابووم. لە ناخمەوە گریانێک قوڵپی دەدا و بێزاری و تووڕەبوونێکیش ڕێیان پێ نەدەدام بگریم و فرمێسکەکانم بڕێژم. ئەوسا بە نەنگیم دەزانی بگریم. هەموو گیانم کەوتبووە سەر ئارەقە و دەلەرزیم. دیار بوو لە عەزرەت ئەو گریانە بە کوڵەی دایکم دابوو. دوو ژنی سپیپۆش بە هەڵەداوان خۆیان کرد بە ژووردا. خێرا دەستیان دایە باڵی دایکم و هەڵیانسانە سەر پێ و لە تەرمەکە دووریان خسەوە. یەکێک لە ژنەکان وتی، بە فەرمانی ئاغا کەس بۆی نییە تەرمەکەی ببینێت و دەبێت زوو بنێژرێت. ژنی دووەم هەڵی دایە و وتی، ئێمە چاوەڕوانین خوێنەکەی وشک بکات تاوەکو بتوانین لە تابوتێکی بنێین و ئەوە چەند کاتژمێرێکە چاوەڕوانین، بەڵام بەردەوام خوێنی لەبەر دەڕوات، لە قەبرستانەکەی پشت ئاواییشەوە گۆڕی بۆ هەڵکەندراوە. لەو دەمەدا نەمانتوانی بیر لەوە بکەمەوە ئاخۆ بۆچی فاتمە لە قەبرسانەکەی پشت ئاوایی دەنێژرێت. قەبرسانەکەی پشت ئاوایی تەنها جێگەی مردووی جوتیارەکان بوو. 200 ساڵ دەبوو مردووانی خێزانی ئاغا لە حەوشەی پشتەوەی مزگەوت دەنێژران. ئەوەی ڕاستی بێت ئێستاش لەو نهێنییە تێنەگەیشتم. دیار بوو ئەوەش بە فەرمانی باوکم بوو. بۆچی فاتمە بە مردووییش بێبەری کردبوو؟ نازانم بۆچی. تاوەکو ئێستاش لێی تێنەگەیشتووم. دایکم پاش ئەوەی جارێکی تر چووەوە بۆ لای تەرمەکەی فاتمە، بەسەر یەکێک لە ژنەکاندا دانەویەوە و دەستێکی خستە سەر دەموچاوی خوێناوی فاتمە و بە دەنگێکی گریاناویەوە وتی، خوای گەورە تۆڵەی تۆ لەو زاڵمانە بکاتەوە. کچە ئازیزەکەم. بە خوای گەورەت دەسپێرم. ماڵئاوا. دایکم ڕاست بووەوە و بە دەم گریانەوە هاتە بەرامبەرم و قوڵ لە چاوەکانمی ڕوانی. بە خوای گەورەت دەسپێرم کوڕەکەم. پاشان ڕووی لێ وەرگێڕام و بە ڕاکردن لە مەیتخانەکە چووە دەرەوە. بەخوا لەویادا لە دایکم تێنەگەیشتم. ئاخۆ بۆچی ماڵئاوای لە من دەکات؟ دوای ڕۆیشتنی دایکم تاوێک بوو لە شوێنی خۆم وشک ڕاوەستابووم و لە دوو ژنەکەم دەڕوانی کە لەو کاتەدا خەریکی پێچانەوەی تەرمەکەی فاتمە بوون. ئینجا یەکێک لە ژنە مردووشۆرەکان ڕوو بە ڕووم هات و بە توڕەیەوە کردمیە دەرەوە. سەلیم تاوێک بوو بێدەنگی دایگرتبوو. بەرامبەر پۆرترێتی سەر دیوارەکە دەستەونەزەر ڕاوەستابوو. وەکوو بیر لە شتێک بکاتەوە، لەسەر جێگەکەمەوە. غەمگین لێم دەڕوانی. پاش تاوێک بێدەنگی، سەلیم ئاوڕی دایەوە و ڕووی تێکردم و وتی، مارتن، دەزانم ئەو بەسەرهاتەی بۆم باس کردیت زۆرێک لە ڕووداوەکانی گرانن و ئازاربەخشن، بەڵام ئەوە ڕاستیەکانن و تۆ یەکەم کەسیت دەیانبیستیت. لە دوای ئەو ڕۆژەوە دایکم سەری خۆی هەڵگرت، تاوەکو ئەمڕۆش هیچ هەواڵێکی نازانم. هەرچەندە ئەوسا باوکم و براکانم زۆر بە دوایدا گەڕان، بەڵام هیچ سۆراخێکیان بۆ نەکرا. بە بیرم دێت ئەوسا ڕۆژێک دوای ئەو ڕووداوانە دایە گەورە وتی، خوای گەورە ئێمەی خۆش دەوێت کە ئەو دوو بەڵایەی لە کۆڵ کردینەوە. مەبەستی لە دایکم و فاتمە بوو. لە دوای ئەو ڕۆژەوە لە ماڵەکەدا جێکەم پێ لێژ بوو. ژنان هەر بە کوڕی ژنە هەڵگیراوەکە بانگیان دەکردم. چەند بانگێک دوای ئەو ڕۆژە لەگەڵ یەکێک لە براکانم بە شەڕ هاتم. بە بیرم نایەت شەڕەکەمان لەسەر چی بوو. بە پێکەنینێکەوە پێی وتم، تۆ کوڕی ئەو ژنە بەرەڵا و بێکەسە سەماکارەی خەڵکی قاهیرەیت، کە باوکم لەبەر خاتری خودا لە خۆی گرت و تۆبەی پێکرد و مارەی کرد. بەڵام ئەوە دیسان هەڵات و ئێستا بزانە لە کوێ دەستی کردۆتە بە بەڕەڵایی خۆی. لە ڕاستیتا مارتن تاوەکو ئەو ڕۆژانەش نەمزانیبوو گوایە دایکم خەڵکی قاهیرە بووە و پێشتر لە یەکێک لە کڵەپە شەوانەکاندا سەماکار بووە. چەندین جاری تر لەسەر دایکم بێڕەحمانە تانەیان لێدام. چەند جارێک گوێم لێ بوو دایە گەورم فاتمەی بە شەیتانە بچکۆلەکە ناو دەبرد. خوا ئاگادارە مارتن لە شەرمان وەختە بوو دەتوامەوە. لە ناچاریمدا سەرم دادەخست و خۆم بێدەنگ دەکرد. ئەوسا لە یەکێک لە براکانم 20 گوایە فاتمە لە یەکەم شەوی چونە ناو پەردەییدا ڕازی نەبووە مێردەکەی سواری ببێت، ئیتر ئەویش کوشتویەتی. برایەکی ترم وتی لە تۆفانەکەدا ماڵی مێردەکەی بەسەریدا ڕووخاوە. ئایا فاتمە چۆن مرد؟ لە ڕاستیدا تا ئێستاش ڕاستیەکەیم نەزانی. سەلیم هات لەسەر جێگەکە لە تەنیشتمەوە دانیشت و دیسان وتی دەزانی مارتن لە دوای ڕۆژی تۆفانەکە و مردنی فاتمە و سەر هەڵگرتنی دایکمەوە ماڵەکەمان هەر بە وێرانەیی مایەوە، نەک تەنها خانوو و باخەکەمان گۆڕابوو، ژنەکان و براکانیشم ڕەفتاریان لەگەڵ یەکدیدا و بە تایبەتی لەگەڵ مندا وەکو جاران نەبوو. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. لە حەوشەی بەندیخانەکەدا لە لەتە خشت و وردە بەردی ڕەنگاوڕەنگ دەگەڕاین، لە گیرفانمان یان لە دەمماندا دەمانشاردنەوە و دزەمان پێ دەکرد بۆ ژوورەکەی خۆمان، بەو مەبەستەی لەسەر دیواری ژوورەکەمان نیگاری پێ بکێشین. مانگی جارێک دوان بۆ یەک کاتژمێر لە نیوەڕوانێکی گەرمدا بە جیا لە زیندانییەکانی تر دەیانکردینە بەر ئەو خۆرە گەرمە. پۆلیسەکان نەیاندەهێشت بچینە بەر سێبەری دیوارەکان. سەلیم بە درێژایی ئەو کاتژمێرە بێ وچان بەو گۆڕەپانەدا دەگەڕا. گەرمی تیشکی خۆرەکە ئەوەندە بەتین بوو هەستم دەکرد جلە شینەکەی بەرم بەسەر پێستمدا تواوەتەوە. هەر لە سەرەتاوە سەلیم ئامۆژگاری کردم کە پارچە جلێک لەسەرمەوە بئاڵێنم هەتا تیشکی خۆرەکە ڕاستەوخۆ لەسەرم نەدات. هەموو سەر و گوێلاکم ئارەقەیان پێدا دەهاتە خوار. پێدەچوو پێوانەی گەرما لەو ڕۆژانەدا دەوروبەری 50 پلەی سەدی بووبێت. ئەوسا لەگەڵ سەلیم جگە لە پۆترێتەکەی فاتمە، هەر چوار دیواری ژوورەکەمان پاک کردبۆوە. دیسان نیگارمان لەسەر کێشانەوە. ئەو ڕۆژانە پۆلیسەکان کەمتر سەردانیان دەکردین و دوو ڕۆژ جارێک خۆراکیان پێدەداین. ئێمەش لە برساندا یان دەخەوتین یان نیگارمان لەسەر دیوارەکان دەکێشا. لە یەکێک لەو ڕۆژانەدا قەرەوێڵەکەمان ڕاکێشا بۆ ناوەڕاستی ژوورەکە تا بتوانین لەسەر ڕووی هەر چوار لای دیواری ژوورەکە نیگار بکێشین. پاش پاککردنەوەی لادیوارێک و سەر تاپا ڕەنگی زەرد و سوور کردنی ئێمە دەمانویست دیمەنێکی بیابانێکی لەسەر بکێشین کە ژوورەکەمان بەسەریدا بڕوانێت. درەنگانی شەو تەواومان کرد. ئنجا هەردووکمان چوینە سەر قەرەوێڵەکە و بەرامبەری دانیشتین و لێمان دەڕوانی. نیگارەکە هەرچەندە پارچەیەک بوو لە بەتاڵی، بە جۆرێک بوو هەستمان دەکرد ئەو لای دیواری ژوورەکە ڕووخاوە و بە هەنگاوێک دەتوانین پێ بنێینە ناو ئەو بیابانەوە. بەڵام هەستێکی لا دروست کردبووین، هەردووکمان بەرامبەری بێدەنگ ببووین و سەرسام لێمان دەڕوانی. لە ناو ئەو بێدەنگیەدا سەلیم بە دەم بیرکردنەوەوە وتی، مارتن، ئەم وێنەیە بیابانی سینام بە بیر دێنێتەوە. پاش تاوێک بێدەنگی، سەلیم سەری بەلادا خست، وەکوو بیەوێت لە بیابانەکەدا لە فۆرمێک یان هەر شتێک بگەڕێت، وردە وردە لە خەیاڵی خۆیدا نغرۆ دەبوو. تاوێکی پێ چوو، پاشان هەناسەیەکی قوڵی هەڵکێشا و دیسان وتی، تۆ هیچت بیستووە دەرباری جەنگی یۆنی ساڵی 1967؟ بەڵێ، پێم وابێت ناوی ئەو جەنگەم بیستووە. زیاتر بە جەنگی شەش ڕۆژە ناسراوە، بەڵام ئێمە ئەوسا پێمان دەوت جەنگی جوولەکە. دوای کۆتایی هاتنی ئەو جەنگە لەگەڵ باوکم و برایەکمدا چووین بۆ سۆراغی براکانم. کە ئەوسا سیان لە براکانم لەو ساڵانەدا سەرباز بوون و لەو جەنگەدا بەشدار بوون. بەو بیابانەدا لە شەرەم شێخەوە بەڕێ کەوتین تا سەر سنووری ئیسرائیل، بەڵام دوای مانگێک گەڕانمان هیچ هەواڵێکیانمان دەست نەکەوت. ناچار گەڕاینەوە بۆ ماڵەوە. ئەوسا سێ مانگێکی پێ چوو تا هەواڵیانمان پێ گەیشت. دوو برام لەو جەنگەدا کوژراون و ئەوی تریان بریندار بوو. بریندارەکەیان لە نەخۆشخانەی سەربازی بوو لە ئیسماعیلیە. ئەو برایەم کە بریندار بوو دوای شەش مانگێک بە جێبێکی سەربازی گەیاندیانەوە ماڵەوە. دەست و قاچێکی لە دەست دابوو، براکەم خۆی ئاوا بۆی گێڕاینەوە. لەو هەرێمەی ئێمە لێی بووین کە زیاتر لە 10,000 سەرباز بووین، چاومان بە سەربازێکی جوولەکە نەکەوت. لە دەم و بەیانێکی زوودا دەیان فڕۆکەی جەنگی لە ناکاو بۆردومانیان کردین و لە چاوتروکانێکدا ئەو بیابانەیان لێ کردین بە دۆزەخ. براکەم ئەوسا باسی لە هەزاران کوژراو و بریندار دەکرد، بەڵام دەزگاگانی سەربازی ئەو ڕاستیان شاردەوە. ئەوەی زۆر میزاجی باوکم و خێزانەکەی ئێمەیان شێواند، کوژران و برینداربوونی براکانم نەبوو، بەڵکو ئەو یاسایانە بوون کە لە ساڵی 1952 دا لەسەر ڕێکخستنی خاوەندارێتی زەویوزار دەرچووبوون. ساڵانێکی زۆری پێچوو تاوەکو لەو هەرێمی ئێمەدا جێبەجێ کران. بە گوێرەی ئەو یاسایە جوتیارەکان هەموو دەبوو بە خاوەنی زەویوزاری خۆیان و باوکم تەنها ئەو چەند هێکتارەی بۆ دەمایەوە کە بە چواردەوری ماڵەکەمانەوە بوو. ئەویش هیچ بەروبوومێکیان نەبوو تاکو ئەو خێزانە گەورەی ئێمەی لەسەر بژیێت. چەند مانگێک دوای جێبەجێکردنی ئەو بڕیارە شوومە، باوکم بڕیاری دا کوڕەکانی لە نووسینگەی کار لە شاری ئەسیوت بۆ کرێکاری ناونووس بکات. ئەوەی ڕاستی بێت هیچمان دەستڕەنگین نەبووین و پێشتر هیچ کارێکمان نەکردبوو. پاش دوو هەفتە لەگەڵ چەند برایەکمدا لە شاری ئەسکەندەریە ناومان بۆ کرێکاری دەرچوو. ئەو ڕۆژەی بەڕێ کەوتین بۆ ئەسکەندەریە زیاتر لە 200 گەنج دەبووین، هەمووی خەڵکی ئەسیوت و دەوروبەری بووین، حەوت پاسمان پڕ دەکرد. ئەوسا لە ئەسکەندەریە بە درێژایی سەدان کیلۆمەتری کەناری دەریای ناوەڕاست هاوینە هەواری نوێ دروست دەکران، دەیان کەمپ ئامادە کرابوون بۆ ئەو کرێکارانەی لە تەواوی میسرەوە هاتبوون. کەمپەکانیش لەو بیابانە وشک و گەرمەدا بوون، لەبەر زۆری کرێکارەکان، خاوەن کارەکان حەقێکی زۆر کەمیان بە کرێکار دەدا. زۆر جاریش ناچاریان دەکردین بە هەمان کرێی ڕۆژی شەوانیش کاریان بۆ بکەین. پاش شەش مانگ کرێکاری و دەردەسەری و نەخۆشی، بۆ یەک هەفتە گەڕاینەوە بۆ ماڵەوە. خوا ئاگادارە مارتن هەموو شتێک لە ماڵەکەماندا گۆڕابوو. زیاتر لە نیوەی داری باخەکەمان وشک ببوونەوە. هەرێزی بەر ماڵەکەشمان لە بێ ئاویدا زەرد هەڵگەڕابوو. لە هەمووی ناخۆشتر ئەوە بوو کە بیستمان ژنە تازەکەی باوکم ڕەدووی یەکێک لە پاسەوانەکانی باوکم کەوتووە و کەس نەیدەزانی بۆ کوێ چووبوون و ژنە تازەکەی باوکم ناوی فەریدە بوو. باوکم بە ژن بە ژن هێنابووی. لەگەڵ هاوڕێیەکی خۆیدا کە ئەویش ئاغا و هاوتەمەنی خۆی بوو. مارتن، مەبەستم لە ژن بە ژن یانی فاتمە شووی کردبوو بەو کابرا ئاغایە و ئەویش کچەکەی خۆی دابوو بە باوکم. چۆن؟ تێناگەم. ژنێک بە ژنێک، یانی گۆڕینەوە. ئەوە بۆ وا چاوەکانت داچڕیون؟ بەراست. ئەڵێی یەکەم جارتە شتی وا دەبیستیت. بەهەرحاڵ واز لەوە بهێنە، ئەوسا فەریدە تەمەنی. وەک فاتمە 13 بۆ 14 ساڵێک دەبوو. کچێکی کورتە باڵەی لاوازی ڕیوەڵە بوو. وەکو فاتمە بێدەنگ، بەردەوام بە ماڵەکەدا دەهات و دەچوو. ئەوەی ئەوسا منی زۆر بێزار کردبوو، ئەو دووبەرەکی و جیاکارییە بوو کەوتبوونە نێوان ئەندامانی خێزانەکەمان. براکانم و دایکیان بێ ڕێزانە ناوی باوکمیان دەهێنا. هەر خێزانە بە جیا بۆ خۆی بەشێکیان لە ماڵەکە داگیر کردبوو. چێشتخانە و هۆڵی ماڵەکە کرابوون بە چەندین بەشەوە و دیواریان لە نێوانیاندا دروست کرابوون. باوکم دەرگای ژوورەکەی لەسەر خۆی داخستبوو، کەس نەیدەزانی ماوە یان مردووە. لەو ڕۆژانەدا چەند جارێک بە دزی هەمووانەوە چوومە بەر دەرگای ژوورەکەی و پاش ئەوەی بە ترس و لەرزێکەوە چەند جارێک لە دەرگام دا، بە دوودڵی و ترس و لەرزەوە بانگم لێ کرد، هەتا ئەمڕۆش بە داخەوەم کە هیچ وەڵامێکی نەدامەوە. خوا ئاگادارە ویستم بیبینم و ئەو پارەی بە کرێکاری پەیدام کردبوو بیکەمە دەستیەوە. ویستم تاوێک لە چاوەکانی بڕوانم و تەنها جارێک ئەویش لێم بڕوانێت، بمبینێت کە وەفام بۆی هەیە و ئاواتەکەیم هێناوەتە دی. بووم بە پیاو، ئا. تەنها ئەوەندە ویستم باوکم بمبینێت کە بووم بە پیاو. داخی گرانم هەوڵەکەم بێهودە بوو. بگرە جیاواز لە هەر کاتێکی دی لە ماڵەکەدا هەمووان وەک غەریبەیەک کرداریان لەگەڵدا دەکردم. دوای چەند ڕۆژێک گەڕانەوەم لە کرێکاری، بڕیارمدا لەگەڵ براکانمدا نەچمەوە بۆ ئەسکەندەریە. ڕۆژێک لەو ڕۆژانە ڕێگەی گوندی تەل عومەرم گرتە بەر و لەوێوە چووم بۆ شاری ئەسیوط. لە ئەسیوط سواری شەمەندەفەر بووم و بۆ قاهیرە. بۆ دوایین جار هەموویانم بۆ هەتا هەتایە بەجێ هێشت. بەڕاست؟ یانی تا ئەمڕۆش هیچ کام لە کەسوکارت نەدیونەتەوە؟ نەخێر. ئەو ساڵانەی لە قاهیرە ژیام، بەردەوام چاوم بۆ دایکم دەگێڕا، بەڵام بەداخەوە نەمبینیەوە. خوای گەورە ئاگای لێیە ڕۆژێک بەسەرمدا تێنەپەڕیوە بیر لە باوکم و دایکم و بە تایبەتیش فاتمە نەکەمەوە. ئەی دێهاتییەکی وەکو تۆ چۆن بە تەنیا ژیانت گوزەراند؟ لە شارێکی گەورەی وەک قاهیرەدا؟ زیاتر لە سێ ساڵ وەک منداڵ شەوانە دەگریام و دەکڕوزامەوە. ئەوەندە غەریبی ماڵە کۆنەکەمانم دەکرد، بەردەوام هەستم دەکرد نەخۆشم و دەوای دەردم تەنها گەڕانەوەمە بۆ ناو کەسوکارم و ماڵە کۆنەکەمان. هەر ئەوەش بوو هۆی ئەوەی بە مادەی هۆشبەرەوە گیرۆدە ببم. بەڕاست؟ بەڵێ. چەندین ساڵ تەواو بێ هیوا ببووم لە ژیان، بەڵام بەهۆی چەند کەسێکەوە کە لەسەر شەقامەکانی قاهیرە بووبوون بە هاوڕێم، توانیم جێگە و کارم دەست بکەوێت و واز لەو بەڵایە بهێنم. لە دوای ئەو کارەمەوە کە پاککردنەوەی یانەیەکی شەوانە بوو، بەداخەوە تەنها سێ مانگێکی خایاند، پاشان دیسان بێکار و بێ جێگە مامەوە، چونکە ئەو دوو هاوڕێیەم کە جێگایان کردمەوە و کاریان بۆ دۆزیمەوە، ناویان دەرچووبوو بۆ سەفەر و چوون بۆ سعودیە بۆ کرێکاری. دوای ڕۆشتنی ئەوان منیش چاوم لێ کردن و لە زۆربەی نووسینگەکانی قاهیرە ناوی خۆمم بۆ سەفەر تۆمار کرد، بەڵام هەرگیز ناوم نەهاتەوە. زۆری پێ نەچوو بوومە هاوڕێی ئادەم، خاوەنی ئەم چاویلکەیەم لای خۆی جێگەی کردمەوە و فێری نووسین و خوێندنەوەشی کردم. پێشتر بۆم باس کردیت، لە ڕاستیدا هەر ئەیش ڕێنمایی کردم خۆم فێری زمانی ئینگلیزی بکەم و کاری ڕێبەری بۆ ئەو بێگانانەی دێنە قاهیرە بکەم. ئادەم کەسێکی زۆر لێزان و زیرەک بوو، بەڕاستی زۆر شتی لێوە فێر ببووم. سەلیم سەری داخست و دەموچاوی نایە نێوان هەردوو ئەژنۆکانیەوە. پاش تاوێک بێدەنگی دەستی کرد بە گریانێک کە هەموو گیانی پێوەی دەلەرزی. بە جۆرێک لەسەر قەڵەوێرەکە بەربووەوە و ئەژنۆکانی داهێشتنە سەر زەوییەکان. ئەوەندە بە قوڵی دەگریا هەناسەی لەسەر سنگی توند دەبوو. بە دەم گریانەوە زوو زوو قوڵ دەکۆکی وەکو بڵێی ئازارێکی سەختی هەبێت. بەردەوام دەستی بە سەر سنگ و شانەکانیدا دەهێنا. ئەو دیمەنە کاری تێکردبووم، ماسولکەکانی لەشم گرژ ببوو. لە ناخمەوە بێزارییەک شەپۆلی تووڕەبوونێکی بۆ ڕوخسارم دەهێنا. بێ ئەوەی. هەستی پێ بکەم، بینیم دڵۆپی چەند فرمێسکێکم بە سەر ڕوومەتەکانمدا خل بوونە خوارەوە. داناویمەوە بە سەر سەلیمدا و دەستێکم بە سەر شانیدا هێنا، نەمتوانی بە دیار سەلیمەوە ڕابمێنم. هەستام و لە ژێر دۆشەکی جێگەکەمدا کەرەستەی نیگارکێشیەکەم دەرهێنا کە تەنها چەند لەتە خشتێکی سوور و زەرد بوو. چوومە بەرامبەر پۆترێتەکەی فاتمە و دەستم کرد بە تۆخکردنەوەی هێڵەکانی. لە کاتێکدا من لە سەلیم بێ ئاگا مابووم، سەرنجم لەسەر هێڵە شێوێندراوەکانی دەموچاوی فاتمە ڕاگرتبوو. بە دەستێک توند شانی گوشیم و وتی وا مەکە. بێ ئەوەی ئاوڕی لێ بدەمەوە لەبەر خۆمە وتم بۆچی نا؟ دیسان سەر شانی گوشیم و توند وەری گێڕام بەلای خۆیدا، بە توڕەییەوە نەڕاندی بەسەرمدا، حەرام عەلەیک، بە ڕەوای نابینم، تێدەگەیت؟ لەبەر خاتری خوا و ڕۆحیانەتی فاتمە، ئەوەندە ترسی ئەو خوایەت لە دڵدایە، هیچ شتێک بە خۆت ڕەوا نابینیت. چاوەکانی لێ زیت کردمەوە و ئارەقە لە ڕووی دەچۆڕا. زوو زوو لێوی دەگەس و دەستەکانی خۆی دەگوشی. هەموو گیانی لە عەزرەتدا دەلەرزی. چەند جارێک شانەکانی هەڵتەکاند، بێ ئەوەی بتوانێت هیچ بڵێت، پاڵێکی پێوە نام و وەلاوەی نام. لەپی دەستەکانی بە ڕقەوە هێنا بە ڕوخساری پۆترێتەکەی فاتمەدا. پاش ئەوەی تەواو دیسان شێواندی، چاوە تەڕەکانی داخست و بە کوڕەکوڕ خۆی گەیاندە سەر قەڵەوێرەکە و ڕاکشا و بێدەنگ خۆی گڕمۆڵە کرد. هێزی تووڕەبوونێک لە ناخمدا هەموو گیانمیان بە ئارەقەی گەرمی خۆی خوساند. تاوێک لە نێوان سەلیم و پۆترێتەکەی فاتمەدا وشک ڕاوەستام. دەمویست تێبگەم پرسیاری زۆرم لە سەلیم هەبوو. بەڵام ئەو ئەوەندە تێک شکاو و زەلیل دیار بوو نەمتوانی وشەیەک چییە ڕووبەڕووی بیدرکێنم. لە کاتێکدا لەو لای پۆترێتەکەی فاتمەوە دەستم کرد بە کێشانی نیگارێکی نوێ، چاوێکم هەر لەسەر دەموچاوە شێواندراوەکەی فاتمە بوو. نیگاری سروشتێکم لە خەیاڵدا بوو، سروشتێک کە ڕۆحم ئاشنا بوو بە ڕەنگ و فۆڕم و هێڵەکانی. پێشتر بیرۆکەی وام بە خەیاڵدا نەهاتبوو، کارم لەسەر نەکردبوو. هونەر نەبوو بەلامەوە وێنەی سروشتێک هاوشێوەی خۆی دووبارە بکەمەوە. بە هونەرم دەزانی ڕەنگ و پارچەکانی ئەو سروشتە بکەم بە کەرەستەی کارەکانم و بە توانای خەیاڵم تێکەڵیان بکەم. دایکم هەموو جارێک دەیوت کاتێک دەست دەکەم بە کارێکی نوێم، دەمەوێت ئەوەندە وزەی تێدا بەکار ببەم تا تەواو خۆم لە وزە لە خەیاڵ بەتاڵ بکەمەوە. بە جۆرێک کە بێهێز و کەنەفت لە بەردەمی کارەکەمدا بکەوم، هەتا ڕۆژی دواییش بێ ئاگا بم لەوەی ئاخۆ ڕۆژی پێشووم چیم کردووە و چ تابلۆیەکم کێشاوە. ئەوسا ئەوەندە غەریبی ئەو سروشتەی هۆڵەندام دەکرد ڕێگر بوو لەبەر تواناکانی خەیاڵمدا، هەر بۆیە نیگاری ئەو سروشتە وەکو خۆی لە ئازارەکانی سامیان لە بەندیخانەکەم دەکردەوە. ئەو پاشنیوەڕۆیە سەلیم لەسەر جێگەکەی بەدەم گریان و هەنسک هەڵکێشانەوە خەوی لێکەوت. لە دەماودەمی ئەو ئێوارەیەدا نیگاری سروشتی هۆڵەندام تەواو کرد. تاوێک بوو بێدەنگ بەرامبەری ڕامابووم. بە خەیاڵ بە ناویدا پیاسەم دەکرد. دەنگی سەلیم لە خەیاڵەکەمی دابڕیم و گێڕامیەوە بۆ ناو ژووری زیندانەکە. نەختێ خاو بۆوە و تامی دەمی کەمێ گۆڕابوو. لەسەر خۆ وتی مارتن زۆر بەلامەوە جوانە. سەلیم لەسەر قەڕەوێڵەکەوە هاتبووە سەر ئەژنۆکانی و سەرسام لە نیگارەکەمی دەڕوانی. پاش ئەوەی هات و لە لای شانمەوە ڕاوەستا، لێی پرسیم بۆ ڕەنگی لە بیابان دەچێت؟ ئەوە هۆڵەندایە. ڕاست دەکەیت، ڕەنگی بیابانی گرتووە. بۆ زانیاریت سەلیم ڕووناکی خۆڵقێنەری ڕەنگەکانە. ئەو ڕووناکی و بەهێزی تیشکی خۆرەی لێرە هەیە کارێکی وای کردووە کە ئەو دیمەنی هۆڵەندایەی من کێشاومە هاوشێوەی بیابان بێت. هوڵبدە خۆت بە خەیاڵ فۆڕم و هێڵەکانی ڕەنگ بکە. چی ڕەنگێک، هەر ڕەنگێک بێت کە خۆت بەلاتەوە جوان بێت. دەزانیت سەلیم تیشکی خۆر کاتێک لەو پەنجەرەیەوە دەدات لە ڕووی ئەو دیوارە، بۆ نموونە ڕەنگی ئەو بیابانەم. زەردباو کردووە. ئەوە خۆی لە بنەڕەتدا هەموو ڕەنگێکی تێدایە جگە لە ڕەنگی زەرد. بەڵام شەوقی ڕەنگی زەرد دەداتەوە و ئێمە وەکو زەرد دەیبینین. بێگومان کاریگەری تیشکی خۆر و ڕووناکی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر دەگۆڕێت. هەر بۆیە ڕەنگەکانیش گۆڕانکارییان بەسەردا دێت. دەزانیت سەلیم، لە 200 ساڵی ڕابردوودا زۆرێک لە هونەرمەندە شێوەکارەکانی ئەوروپا بە تایبەتی لە وڵاتانی ترەوە بۆ نیگارکێشان هاتوون بۆ هۆڵەندا، چونکە ڕووناکی و تیشکی خۆر زۆر تایبەت دەیگرێتەوە و ڕەنگەکان جیاوازتر دەنوێنن و گونجاوە بۆ ئەو مەبەستە. ڕەنگ هەر ڕەنگە و ڕەنگی ئەو دونیایە کە خوای گەورە خوڵقاندوێتی، هەر ئەو خوایەش دوو چاوی بە من بەخشیوە کە بیانبینم. کام چاو؟ ئەگەر ئەو چاویلکەی ئادەم نەبوایە تۆ نەک ڕەنگ بەڵکو ئەو دونیایەش کە خواکەت بۆی خوڵقاندویت نەتدەبینی. سەرێکم بۆ لەقاند و بە پێکەنینێکەوە لە چاوەکانیم ڕوانیم، سەلیم پرسی مارتن لە کێوە فێری نیگارکێشان بوویت؟ لە دایکمەوە. بەڕاستت دایکت؟ بەڵێ دایکم هونەرمەندی شێوەکارە. ئەی باوکت؟ باوکم؟ من تەنها کوڕی دایکمم. تێناگەم یانی باوکی خۆتت نەبینیوە؟ مردووە یان چۆن؟ گوێ بگرە سەلیم، ئەوە تۆ چەندین جار پرسیاری باوکمت لێکردم. نازانم چۆنت بۆ باس بکەم. کاتی خۆی لە تاقیگەیەک لە نەخۆشخانەی شاری ئەمستەردام چەند دڵۆپێک شەهوەت لە منداڵانی دایکمدا دەنێژن. بەو شێوەیە دووگیان دەبێت و پاش نۆ مانگ منی دەبێت. خۆشی نازانێت ئەو شەهوەتە لە کام پیاوە وەرگیراوە. سەلیم چاویلکەکەی لە چاوی داکەند و دەستێکی بە دەموچاویدا هێنا و بە سەرسامییەکەوە وتی، خوای گەورە تۆبە! باوەڕ ناکەم بەڕاستت بێت تۆ یاری بە عەقڵی من دەکەیت؟ بەڵێ بەڕاستمە. بەو شێوەیە بووە، هەڵبەتە ئەویش هەڵبژاردنی دایکم بووە نەک من، بەڵام هەردەم ئەو مافەم بۆ ڕەوا بینیوە و هەرگیز سەرزەنشتم نەکردووە. ئەوسا کە منداڵ بووم پرسیارم زۆر لێ دەکرد، پاشان کە گەورە بووم تێگەیشتم. یەعنی یانی تۆ بمبوورە کە وا دەڵێم، یانی تۆ زۆڵیت؟ زۆڵ چەند وشەیەکی بێ مەعنایە. لە نێوان شیشە ژەنگاویەکانەوە کە دیمەنی بیابانەکان لە پێش چاوماندا لەت لەت دەکرد و بێباکانە ڕێگەشیان بە بای شەوانیش دەدا بە ئاسانی ژووری زیندانەکە بڕ بکەن لە سەرما و شێی خۆیان. لەگەڵ سەلیم بێ هیوا و برسی بێدەنگ لێی کەوتبووین. چەند مانگێک بوو زۆر کەم خۆراکیان پێ دەداین و بەلوعەی ژوورەکەشیان ڕۆژ نا ڕۆژێک تەنها یەک کاتژمێر ئاوی پێدا دەهات. دەمبینی چۆن جەستەمان ڕۆژ لە دوای ڕۆژ دادەڕزا. پۆلیسەکان بە دەگمەن سەردانیان دەکردین، هێندەیان خۆراک پێ دەداین کە نەمرین، بەڵام هەموو شەو و ڕۆژێک مردنمان بە چاوی خۆمان دەبینی. برسێتی بە جۆرێک کاری تێکردبووین هاوشێوەی ئاژەڵێک بیرمان دەکردەوە. زۆر جار بە گاگۆڵکێ بە زەوی ژوورەکەدا لە وردەنان دەگەڕاین. هەستی بۆنکردنمان ئەوەندە تیژ ببوو دەمانزانی لە ئاپارتمانی بەندیخانەکەدا چ جۆرە خۆراکێک دەخۆن. بە چاوی کراوەوە خەومان بە خواردنەوە دەبینی. لەگەڵ سەلیم تەنیا باسی چێژی خواردنمان دەکرد. لە برساندا ماسولکەکانمان پوکابوونەوە و ڕاستەوخۆ پێستمان بە ئێسقانەکانمانەوە نووسابوو. لە بێ ڤیتامینیدا فۆڕمی لەشممان تێکچووبوو، قژمان دەڕووتایەوە، ددانەکانم دەئێشان و پووکم ئەوەندە ئاوسابوو بە بەردەوامی ناو دەممیان پڕ دەکرد لە خوێن و زەرداوی خۆیان، هێزی ئەوەم تێدا نەبوو بتوانم بۆ سەر جێگەکەم سەربکەوم. لە تەنیشت سەلیمەوە لێی کەوتبووم، لەو ڕۆژانەدا دوو پۆلیس لە دەم و بەیانیدا لە خەو ڕایان پەڕاندم، هێشتا چاوەکانم هەڵنەبڕیبوو کە ئەوان بە جووت باڵەکانیان توند گرتبووم، بە دوای خۆیاندا بە زەویەکەدا بۆ دەرەوەی ژووری زیندانەکە کێشیان کردم. ئەژنۆکانم لە زەویەکە دەخشا، بێ ئەوەی. هەست بە ئازاریان بکەم، بردمیانە ژوورێک و لەسەر کورسێک دایاننام. ژوورەکە مێزێک و کورسێکی تریشی تێدا بوو. خۆم لەسەر کورسەکە بۆ ڕاگیر نەدەکرا. ناچار بووم پاڵ بدەمەوە و خۆمی لێ درێژ بکەم و سەرم بنێم بەسەر قەراغی پشتەوەی کورسیەکە. پاش تاوێک بێدەنگی یەکێک لە پۆلیسەکان لە پشتمەوە و ئەوی تریان بەرامبەرم ڕاوەستا بوو. پۆلیسەکان دەستیان کرد بە قسەکردن لەگەڵ یەکتریدا. هەرچەند هەناسەیەکی پێچ و کابرایەکی درێژ ڕەقەڵەی سەرسپی سمێڵ بۆزی لووتزل کە سەیری دەموچاویم دەکرد لە پێشدا لووتیم دەبینی. خۆی کرد بە ژووردا و هاتە بەرامبەرم و ڕاوەستا. بە ئینگلیزییەکی ڕەوان لێی پرسیم چییە؟ چی ڕوویداوە بۆ ناساغیت؟ بە بێزاریەکەوە لێم ڕوانی و پێم وت وامزانی بۆ لێپێوچینەوە منتان بۆ ئێرە هێناوە. نەساخیەکەشم ئەوە خۆتان هۆکارین. پێش ئەوەی وەڵام بداتەوە هەردوو پۆلیسەکەی کردە دەرەوە و دەرگای ژوورەکەی داخست. خۆی بەسەرمان نوشتاندەوە بە دەنگێکی نزم من لە پۆلیس و ئەفسەری لێپێچینەوە دەچم؟ ئەی کوێریت؟ ئەو چاکەتە سپیەی بەرم نابینیت؟ من پزیشکم، پزیشک. هەی بێ مێشک. پێش ئەوەی وەڵامی بدەمەوە، شانەکانی گرتم و لەسەر کورسیەکەم ڕاستی کردمەوە. چاکەتە شین و چڵکنەکەی لە بەرمدا داماڵی، گوێگری پزیشکەکەی لە گوێکانی نان و دەستێکی بە سنگمەوە بە دەستەکەی تری لە ناو و لە ڕاست و چەپی پشتمی خشاند و دانان. داوای لێ کردم پڕ بە سیەکانم هەناسە هەڵمژم و هەناسە بدەمەوە. لە کاتێکدا لە پشکنینم تەواو بوو، چاکەتەکەی لەبەرم کردەوە و لەبەر خۆیەوە پرسی دەزانی تۆ لە کوێیت؟ بەڵێ لە کاولەیەک بە ناوی وڵاتی میسڕ. نەخێر تۆ بە هەڵەدا چوویت، وڵاتی میسڕ بوونی نییە، باشتر وایە بڵێیت بەندیخانەیەک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. لە مەبەستم تێدەگەیت؟ نەخێر. دەزانیت ئێمە هێندەی خۆمان بە عەرەب دەزانین، نیو هێندە سۆزمان بۆ میسڕبوونی خۆمان نییە. ئەویش کێشەی هەموو دانیشتوانی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و دونیای عەرەبییە. پانتاییەکی بەرفراوانمان لەسەر ئەم گۆی زەویە داگیر کردووە. پانتاییەک کە مرۆڤەکان تەنها بۆ مردن تیایدا دەژین نەک بۆ ژیان. ئەو ڕۆژهەڵاتی ناوەڕاستەی ئازاری ئەندامانی جەستەی پڕێتی لە ئازاری ئەو جەنگە پیرۆزانەی هەزاران ساڵە بگرە تاکو ئەمڕۆش هەر بەردەوامن. تاوێک بێدەنگ بەرامبەرم ڕاوەستابوو، لێی دەڕوانیم، لەناو چەکمەجەی مێزەکەدا بوتڵێک ئاوی دەرهێنا، کورسی پشتی مێزەکەی هێنا و لە بەرامبەرم دانیشت. لە گیرفانێکیدا چنگێک حەبی زەردباوی دەرهێنا و دەستی بەرەو ڕووم ڕاگرت. ئینجا بە دەستەکەی تریشی بوتڵە ئاوەکەی دامێ و بە ڕووخۆشیەکەوە وتی، ئەو حەپانە بگرە حەپی ڤیتامینن، ئێستا دانەیەکیان بخۆ و ئەوانی دیکە قایم هەڵگرە. کاتێک بوتڵە ئاوەکە و حەبەکانم لێ وەرگرت، بێ ترس و دوودڵی دەنکێک حەبم لە نێو دەمم نا و دووقمم لە ئاوەکە دا. ئاوەکە خوێن و لینجاوی ناو دەمم و قوڕگمی لەگەڵ حەپەکەدا بۆ ناو گەدەم ڕاماڵی. ماسولکەکانم دەستیان کرد بە لەرزین، لە کاتێکدا جارێ هەستەکانم مەستی چێژی ئاوەکە بوو. پزیشکەکە لێی پرسیم ئایا پێیان وتویت بە چی تاوانێک بەند کراویت؟ شانەکانم لێ هەڵتەکاندن و نەمدەزانی چی وەڵامێکی بدەمەوە. ئەو دیسان وتی تۆ بە بڕیاری دادگای باڵای قاهیرە بەند کراویت؟ لە کاتی بڕیاردانی دادوەریشدا خۆت ئامادە بوویت؟ یانی چی دەڵیت نازانم. بەڵێ بۆ دادگاییان بردم، بەڵام نازانم کام دادگا بوو. لەو بەناو دادگایەش هەموو لێدوانەکان بە زمانی عەرەبی بوو. بۆ تۆ و ئەوانی لە هاوڕەگەزی تۆن، لە یاسای میسڕدا دوو شێوە سزاتان پێ دەبڕێت، هەڵواسین، زیندانی هەتاهەتایی. هاوڕەگەزی من هۆڵندیت مەبەستە؟ بۆ؟ بارحاڵ تۆ بە دوو تاوان سزا دراویت. یەکەم سەر بە دەزگای نهێنی موسادی ئیسرائیلیت، دووەمینیان فەڵەستینییەکت کوشتووە. سەرم ئەوەندە قورس ببوو ملم توانای ڕاگرتنی نەمابوو. پێڵوی چاوەکانم بێ ویستی خۆم بەری بینینمیان دەگرت. دەمویست وەڵامی بدەمەوە، بەڵام بیرم کردەوە کە پێشتر ئەوانم هەمووی بیستبوو. تەنها داواکارییەکم هەیە، ئەویش کونسوڵخانەی هۆڵەندام بۆ ئاگادار بکاتەوە بەوەی من لێرەم. بەڵام نازانم بۆ ڕامگۆڕی. بە ساردێکەوە پێم وت نازانم باسی چی دەکەیت. هەستایە سەر پێ و بەرامبەرم دەستی کرد بە گەڕان، لەبەر خۆیەوە وتی من لە ساڵی 1966 وەکو سەربازی برینپێچ لە جەنگی دژی جوولەکەدا بەشدار بووم. لە پڕێکدا قسەکانی بڕی و بەرەو ڕووم هات، لە پێشمدا نوشتایەوە و بە توڕەییەکەوە قۆپچی چاکەتە سپییەکەی ترازاند و سنگی لێ ڕووت کرد. تاڵی توکە لوول و سپییەکەی سەر سنگی کە لە قژی سەری درێژتر و چڕتر بوو، بە سەری پەنجەکانی تاڵە مووەکانی لادان و لەسەر تەختی لای ڕاستی سنگی ئاسەواری برینێکی کۆنی نیشان دام و وتی، سەیر بکە. ئەوەتا دەیبینیت ئەوە ئاسەواری گوللەی تفەنگی جوولەکەیە. ئەوسا من وەکوو شێر، هەر وەکوو شێر لەو جەنگەدا بەشدار بووم. گیان لەسەر دەست بە خوێنم بەرگریم لە نیشتیمانەکەم کرد. بەداخەوە ئەو جەنگەمان بە جوولەکە دۆڕاند. دەزانیت بۆچی دۆڕاین؟ چونکە زۆرینەمان، تێدەگەیت لێم؟ زۆرینەمان نەهاتبووین بۆ ئەوەی بەرگری لە میسڕ بکەین، نەخێر، بەڵکو زۆرینەمان هاتبووین بۆ جیهاد. جیاواز، زۆر جیاواز لە من و هاوبیرانم، ئەوان هاتبوون تا لەو جەنگە پیرۆزەدا بەشدار ببن، هاتبوون بۆ ئەوەی بکوژرێن بە دەستی جوولەکە تاوەکو بەهەشت بە خوێنیان بکڕن. ئەو نامرۆڤانەی هیچ هیوایەکیان بە مرۆڤایەتی و بە وڵات نییە، بەڵکو هەموو کار و کردەوەیەکیان لە پێناوی پاش مردنیانە. پاشەڕۆژ وەکو خۆیشیان زۆر دڵنیابن لێی، ئەوانە من ناوم لێناون بەهەشتە دزەکان، تێدەگەیت لێم؟ بەهەشتە دزەکان ئەوان هۆکار بوون کە ئێمە چەندین جار بە جولەکە دۆڕاین. پاش ئەوەی هاتەوە بەرامبەرم و لەسەر کورسیەکەی دانیشتەوە، بەردەوام بوو، کاتێک قوتابی بووم لە هەموو سەرهەڵدانەکانی ئەوسادا بەشدار بووم، زیاتر وەکو کەسێکی ڕۆشنبیری لیبڕاڵ خەوم بە میسڕێکی سەربەخۆی دیموکراتەوە دەبینی. باوەڕ بکە ئێمە هەموو سەرهەڵدانەکانمان جۆشدا. ئێمە دەنگ و ڕەنگ و هێزی ئەو سەرهەڵدانانە بووین. سەرەنجام چەند دەستە و کەسێک بە خواستی خۆیان مانای ڕاستەقینەی شۆڕش و سەرهەڵدانەکانیان گۆڕی و لە چوارچێوە گرت. هەر لە سەرەتاوە جەمال عەبدولناسڕ خۆی بە تەنها هەموو بڕیارەکانی دا و ئەو ڕێگر بوو لە بەردەم پەیڕەویکردنی دیموکراتیدا. بە پیرۆزکردنی ناسڕ لە بەرامبەر ئەو سەرکەوتنانەی بە دەستی هێنابوون زۆر گران لەسەر ئێمەی خەڵکی میسڕ کەوت. ئەگەر لە سەرەتای شۆڕشی ساڵی 1952 دا حورمەتی دیموکراتی تێیدا بپارێزرایە، ئەوا کەسی شیاو لە جێگەی و پۆستی شیاودا دادەنران. مەبەستم ئەگەر سیاسیە بەتواناکانی پارتە جیاوازەکانی ئەوسا بێکار نەکرێنایە و چانسێ بەرکەوتایە لە بەڕێوەبردنی وڵاتدا، چونکە ئەو سیاسیانە دەستیان هەبوو لە سەرکەوتنی شۆڕشدا. ئەگەر ئێستا لە سەرەنجامی ئەو شۆڕشە بڕوانین، ئەوا تێدەگەین ئەوسا جەمال عەبدولناسڕ چ نەهاقێکی بەرامبەر گەلی میسڕ کرد. زیاتر لە کاتژمێرێک پزیشکەکە قسەی بۆ دەکردم. برسێتی و بێهێزیم بە جۆرێک بە خۆیانەوە خەریکیان کردبووم، زوو زوو ئاگام لە قسەکانی ئەو نەدەما و نەمدەتوانی بەردەوام گوێیان لێ بگرم. هەرچەندە هەوڵم دەدا چاوەکانم کراوە بن و بێوچان لێی بڕوانم و جارجاریش سەرمی بۆ بلەقێنم. ئەوەی زیاتر لە خەیاڵمدا مابێت، لە کۆتاییدا وتی، دەمێکە چاوەڕوانی ڕۆژێکی وەکو ئەمڕۆم، ڕۆژێک کە هەموو گەلی میسڕ بە یەک دەنگ هاوار بکات، ئیتر بەسە. ئەمڕۆ لە سەرجەم شارەکان بە تایبەتی لە قاهیرە، زیاتر لە ملیۆنێک کەس دژی دەسەڵات دژی سیاسەتی دەسەڵاتێکی چەقبەستووی دیکتاتۆری ڕۆژهەڵاتی ڕژاونەتە سەر شەقامەکان. خۆپیشاندەران مانیان گرتووە و بوێرانە داوای گۆڕینی دەسەڵات دەکەن. دوای 60 ساڵ لە نیو سەدە زیاتر. بێدەنگی و قبوڵکردنی هەژاری و ژێردەستەیی دەنگی لێوە بێت و داوای مافەکانی خۆی بکات. 60 ساڵ تەمەنێکە. زوو زوو بە قۆڵی چاکەتەکەی ئارەقەی لە ناوچەوانی دەسڕی. دەنگی گۆڕا و تاوێک پشتی تێکردم و چەند جارێک بە دەستەکانی دەموچاوی هەڵگڵۆفت. زۆری پێچوو تاوەکو بەسەر خۆیدا زاڵ بوو. بە دەموچاوێکی تەڕەوە ئاوڕی لێ دامەوە و لێی پرسیم، پێم بڵێ سەلیم چۆنە؟ تاوەکو منیشتان هێنا بۆ ئێرە مابوو. مردن بەو ناوێرێت، خەمی سەلیمت نەبێت. پێش ئەوەی تۆ بێیت بۆ ئێرە و لەو ژوورەدا ببیت بە هاوەڵی ئەو، زیاتر لە 20 جارێک هەوڵی خۆکوشتنی دابوو. ئەوە ماوەیەکە بێدەنگە، من و ئەو پاش ئەو هەموو ساڵەی پێکەوە ژیاین لەم کاولەیەدا وەکو دوو مارمێلکەی پیری ئەم بیابیانەمان لێ هاتووە. بێ حەوسەڵە لێم دەڕوانی، چەند جارێک ویستم قسەکانی پێ ببڕم و داوای لێ بکەم بمگەڕێننەوە بۆ ژوورەکەم. لەو کاتانەدا بە حەژمەتێک دەرگای ژوورەکە کرایەوە و بەڕێوبەری بەندیخانەکە لە ناو دەرگاکەوە بانگی لە پزیشکەکە کرد و پاشان بە پەلەپەل لێیدا و ڕۆیشت. لەو کاتەدا کابرای پزیشک چەند وشەیەکی ئاڕاستەی پۆلیسەکان کرد کە هێشتا لەو دیو دەرگاکەوە ڕاوەستابوون. پۆلیسەکان بە دەم قسەکردنەوە ئەم لاولان لێگرتم و دەستیان نایە بن باڵم و بە نیوەهەڵگرتن و ڕاکێشان گەیاندیانمەوە ژوورەکەی خۆم. سەلیم لەو دیو دەرگای ژوورەکەوە وەکو چاوەڕوانم بووبێت قنج ڕاوەستابوو. یان وەکو پیشەی هەمیشەیی دەیزانی کەی پۆلیسەکان دەگەنە بەر دەرگای ژوورەکەمان. پۆلیسەکان لەو دیو دەرگاکەوە و لەبەر پێی سەلیمدا دایاننام و لێیاندا و ڕۆیشتن. بە گاگۆکێ و سکە خشکێ خۆم گەیاندە سەر جێگەکەم. سەلیم چەند جارێک لەسەر یەک پرسی بۆ ئەوەندەت پێ چوو؟ ئەوەندە لەسەر ئەو کورسیە ڕەقە دانیشتبووم لەتاو ئازاری ئێسقانەکانی قنگم و پشتم نەمدەزانی چۆن وەڵامی سەلیم بدەمەوە. بە بێزارییەکەوە وتم ئەو پزیشکە ئەوەندە درێژدادڕە. ئەوە بە من مەڵێ، خۆم چاکی دەناسم، ئەو کافری بێدینە. دەستم کرد بە گیرفانی چاکەتەکەمدا و هەندێک لە حەپەکانم دەرهێنا، دەستم بەرەو سەلیم ڕاگرت، پێم وت، پزیشکەکە ئەو حەپانەشی دامێ. سەلیم بە دوو پەنجەی دەنگێکی لێ هەڵگرتن و خستە دەمی و وتی، باوەڕ بکە مارتن، من لەوەتەی لێرەم پێم وابێت زیاتر لە دە کیلۆم لێ خواردووە. هەر جارێک دەچم بۆ لای ئەو سەگبابە، دوای چەند کاتژمێرێک چەنە بازی و قسەی قۆڕ لە شێوەی باوکێک چنگێک لەو نوقڵانەش دەکاتە گیرفانمەوە. هەواڵیشتی پرسی. وەکو سەگ بتۆپێت، ئەو سەگبابی بێباوەڕەی مونافیقە باسی سەرهەڵدان و ئاڵۆزی باری سیاسی دەکرد. لە کوێ؟ لە هۆڵەندا. شانێکم دادایە سەر جێگەکە و خۆم وەرگێڕایە سەر لە. لەبەر خۆمەوە وتم هۆڵندای چی؟ لێرە لە میسڕ. سەر هەڵدانی چی؟ باوەڕ بەو کابرایە مەکە، ئەو بێ مێشکە. ئێستاش خەو بە 50 و 60 ساڵ لەمەوبەرەوە دەبینێت. تۆ بڵێیت ئەم کەمتەرخەمیی پۆلیسەکان پەیوەندی بەوەوە نەبێت؟ اللە اکبر. تەنها بە کاتژمێرێک و دوو دەنک حەب چاک مێشکی تێکداویت. ئەو بە هەزاران کاتژمێر چەنەی بۆ من داوە. یەک مسقاڵە زەڕڕە چییە کاری تێ نەکردووم. کەمتەرخەمی پۆلیسەکانیش ئەوە بە بڕیاری بەڕێوبەرە. دیارە پارەی پێویستە. ئەو دزە. کارتێکردنی چی؟ ئەوە تۆ باسی چی دەکەیت؟ باوەڕ بکە لە بێزاری گیانی خۆمدا گوێم لە نیوەی قسەکانیشی نەبوو. باشتر. لێشی پرسیم بۆ ناساخیت؟ چۆن ئەو زانیوێتی ناساخم؟ سەلیم سەرێکی کردم و بە پێکەنینەوە وتی من بە پۆلیسەکانم وت کە تۆ لە سەرەمەرگدایت. سەیرێکی سەلیمم کرد و پێکەوە دامانە قاقای پێکەنین. ئەو ئێوارەیە کاتێک پۆلیسێک خۆراکی بۆ هێناین، خۆراکەکە جیاواز و دوو هێندەی ڕۆژانی پێشوو بوو. لەگەڵ سەلیم بێدەنگ لە یەکترمان دەڕوانی. ئەو شەوە وەکو شتێکم بیر کەوتبێتەوە، دیسان گەڕامەوە سەر قسەی پزیشکەکە و لە سەلیمم پرسی، تۆ بڵێی ئەو پزیشکە ڕاست بکات گوایە لە تەواوی میسر خۆپیشاندان بێت وەکو ئەوەی ئەو باسی لێوە دەکرد؟ زیاتر لە ملیۆنێک خۆپیشاندەر لە شاری قاهیرە مانیان گرتووە و داوای گۆڕینی دەسەڵات دەکەن. دەزانی چی مارتن، تێرمان خواردووە و خەمی ورگمان نەماوە. بۆ دەمەتەقێ و کات بەسەربردنی ئەم شەومان باسی ئەو پزیشکە سەگبابەش خراپ نییە. لە بێدەنگی باشترە. ئەگەر وابێت بەو شێوەی پزیشکەکە باسی لێوە دەکرد، یانی ئەگەری گۆڕینی دەسەڵات لە ئارادایە، یا حەبیبی گوێ لە من بگرە، تکایە، تکایە، ملیۆنێک خۆپیشاندەر لەم وڵاتە بە دوو پۆلیس بەریان پێ دەگیرێ، بە شەق بێت یان بە قسەی خۆش ڕازیان دەکەن و دەیاننێرنەوە بۆ ماڵی خۆیان. لە چاوی سەلیمم ڕوانی، پێش ئەوەی من قسە بکەم ئەو وتی، ئەڵێم مارتن تۆ لە مردن دەترسیت؟ زۆریش. یعنی حەزت دەکرد نەمری بوویتایە؟ نەخێر، خواستی نەمری ئەو پەڕی خۆپەرستییە. کە دەڵێم لە مردن دەترسم، مەبەستم ئەوە نییە تەمەنا دەکەم ئەوەندە بژیم تا چاوم بە چەند کەسێکم بکەوێتەوە. مەبەستت دایکتە؟ بەڵێ بە تایبەتی دایکم. لەمەوە بێدەنگ بووین و هەر یەکەمان بە ڕێگەی خۆی کەوتینە ناو گۆمی خەیاڵی ڕابردوومانەوە و تا خەومان لێکەوت یەکترمان نەدواند. دەست بەسەرکردنم لە نێوان ئەو چوار دیوارەدا بە جۆرێک وروژاندبوومی کاری لە هەستەکانم کردبوو. شەوان خەوم بەو خۆراکانەوە دەبینی کە ئەوسا دایکم لێی دەنان. ڕۆژانە ماتەمینی دایدەگرتم و وێنەی ناتەبا و غەریب بە ڕۆحم لە خەیاڵمدا دەردەکەوتن. گوێم لە سروەی با بوو. پێش ئەوەی لە بیابانەکەوە هەڵبکات و نەسیمی خۆی بە ڕووی ئاپارتمانی باندیخانەکەدا بدات، شەوانە وەک بزن کاوێژم دەکرد. بەو چێژانەوەی لە ڕابردوومدا بەر زمانم کەوتبوون. بە خەیاڵ و لە خەونەکانمدا لەگەڵ کارمن لەبەر ڕۆشنایی مانگدا بە ڕووتی لە بیابانەکەدا لێک دەئاڵاین. دوای ڕەحەتبوونمان بە درێژایی شەو بێدەنگ لە ئەستێرەکانمان دەڕوانی. بەیانیانیش لە عەزرەت بۆنی شەهوەت و عارەقەی لەشم بە ئاگا دەهاتمەوە. بە جۆرێک ژووری زیندانەکەم پڕ دەکرد لە بۆن و بەرامی خەونەکانم. بە بیرم دێت سەلیم بەیانییەک لەو بەیانیانەی بانگی کردم، چییە مارتن؟ دیسان خەوی تەڕت بینیوە؟ بەڕاستی ئیرەیت پێ دەبەم. بە بیرم نایەت کەی بۆ دواجار خەوم بینیبێت. بە درێژایی ئەو ڕۆژە سەلیم لەسەر جێگەکەی پاڵ کەوتبوو. لەبەر خۆیەوە گۆرانی دڵتەنگانی دەچڕی و جار جار هەناسێکی قوڵی هەڵدەکێشا. پۆلیسەکان ئەو بەیانیە نەهاتن بۆ پشکنین. لەسەر جێگەکەم دانیشتبووم و لە پەنجەرەکەوە لە بیابانەکەم دەڕوانی. ئەوەندە هێزم تێدا نەمابوو تا بانگێک لە سەلیم بکەم و بەیانی باشێکی لێ بکەم. لە بیرکردنەوەدا بووم بەڵکو کارێک بکەم ئەو بێدەنگیەی نێوانمان بشکێنم. ئەوەی لەو دەمەدا لێم دەڕوانی دیمەنی دووبارە و چۆڵی بیابانەکە بوو. ئەو دیمەنەی پەنجەرەکە ببوو بە چوارچێوە بۆی. هەمان دیمەنی ڕۆژەکانی پێشوو بوو. ڕۆژانە بە خەیاڵ خۆم ڕەنگم پێدەدا. ڕەنگێک کە هەستی بینینم غەریبی دەکرد. لەسەر جێگەکەی خۆمەوە بانگم لە سەلیم کرد، گوزەران چۆنە؟ لەبەر خۆیەوە بە دەنگێکی تێکشکاو وتی، مەفیش حاجە. وەڵامێک سەلیم لەو پەڕی بێزاریدا لەگەڵ مندا بەکاری دەهێنا. دوای ئەوەی لەسەر قەڵەوێرەکە دابەزیمە خوار، بینیم سەلیم لەسەر دەم لێی کەوتبوو. چاویلکەکەی لە تەنیشتیەوە دانابوو. پاش ئەوەی لە لایەوە دانیشتم، لێم پرسی ئەوە چییە؟ بێ ئەوەی لێم بڕوانێت لەبەر خۆیەوە وتی مارتن، ئازارم زۆرە. لە جیاتی میز و گوو خوێنم لەبەر دەڕوا. هەست دەکەم هەموو ئەندامەکانی ناو لەشم داڕزاون و بوون بە خوێن. دەترسم دوا ساتی ژیانم بێت. ڕۆحم لە جەستەی ماندوو و داڕزاومدا بێزارە. ڕۆح کێشەکەم ئیزرائیل بەڕێوەیە بۆ لام. ئەوە تۆ باسی چی دەکەیت؟ تەنها مێرولە دەتوانێ ئەو هەستەیان هەبێ. ئێمەی مرۆڤ ئەوەندە پەیوەندیمان لەگەڵ ڕۆحی خۆماندا بەهێز نییە هەتا بزانین کەی دوا ساتی ڕۆح دەرچوونمانە لە جەستەمان. مێروورەکان. پێش مردنیان دەنگێک لە جەستەیانەوە دەردەچێت، ئەویش مانای ئەوەیە ژیان تەواو. لە کاتی بیستنی ئەو دەنگەدا جەنگاوەرەکان دێن و لاشەی ئەو مێلوورەیە بۆ دەرەوەی شارەکەیان دەبەن. هەی بەراز! ئازار کوشتمی، تۆ باسی چیم بۆ دەکەیت؟ مێروولەی چی و شتی چی؟ باسی ئەوەت بۆ دەکەم کە وەکو مرۆڤ بیر بکەیتەوە و لە مانای مردن بڕوانیت. سەلیم بەدەم گریان و هەنسک هەڵکێشانەوە وتی، دەترسم، زۆر دەترسم. کە لاو بووم، لە جەنجاڵی کوچە و کۆڵانەکانی قاهیرەدا خوا و ئیمانم لێ وەرم بوو. ئاخ چۆن نەفامانە ئەم دنیا و ئەو دنیاشم لە دەست خۆم دا. سەلیم تۆ چاوەکانت پڕن لە ترس و گومان. باوەڕێکیش لە ترس و گومانەوە سەرچاوەی گرتبێت، درۆکردنە لەگەڵ خودی خۆتدا. تۆ بێ ئەوەی باش بیری لێ بکەیتەوە، قسە و ڕەفتاری ئەوانی تر دەجویتەوە. دەزانی چی سەلیم، دڵنیابە من و تۆ فیلێک و مێلوورەیەک و بەکتریایەک وەک یەک بەشمانی پێ دەبڕێت و یەک خوامان هەیە، یەک پاشەڕۆژ چاوەڕوانمانە، ئەویش تەنها مردنە. سەلیم بەدەم گریانەوە لێم ڕاپەڕی و ڕاست بەرامبەرم هاتە سەر چۆک. بە توڕەییەکەوە وتی مارتن نامەوێت گوێم لەو قسە بێ مانایە نەبێت. دەمت دابخە و بێ ڕێزی مەنوێنە هەی بەراز. دەستی بە قەراخی قەرەوێڵەکەوە گرت و لە پێشمدا چاکەتەکەی لەبەر خۆی داکەند و پانتۆڵەکەی تا سەر ئەژنۆکانی هنایە خوار. لەبەر خۆیەوە وتی سەیرێکم بۆ بکە بزانە بۆ ئەوەندە ئازارم دێت و خوێنم لەبەر دەڕوات. لە کونی پاشەڕۆیەوە و بە درێژایی بڕبڕەی پشتی تا سەر ناوشانی ببوو بە برین و خوێن و زەرداویان لێ دەچۆڕا. داوام لێ کرد لەسەر جێگەکەی لەسەر دەم ڕابکشێت. پارچەیەک سابوونی سەوزمان هەبوو کە چەند مانگێک پێش ئەو ڕۆژە سەلیم لە پزیشکەکەی وەرگرتبوو. ویستم سابوونەکە لەبەر بەلوعەکە تۆزێک تەڕ بکەم، بەڵام بەلوعەکە لە قوڕگی من و سەلیم وشکتر بوو. ئەوسا بە بیرمدا هات کە میز چەندێک کاریگەری لەسەر برین هەیە و پاکی دەکاتەوە، بەڵام سەلیم ئەوەی قبوڵ نەکرد. هەردووکمان چەند تفێکمان لە سابوونەکە کرد، پاشان لە برینەکەی سەلیمم هەڵسووی، بە قێزوبێزەکەوە زوو زوو هێڵنجم دەدا. تەڕایی هەردوو دیوی سابوونەکەم لە برینەکانی سەلیم هەڵسووم. لەو دەمەدا لە دەنگی کردنەوەی دەرگاکە ڕاپەڕیم. چوار پۆلیس بە شپرزەیەوە خۆیان کرد بە ژووردا و ڕاستەوخۆ پەلاماریان داین و باڵبەستیان کردین. دیار بوو ئێمە بێ ئاگا بووین. پۆلیسەکان لە دەلاقەی سەر دەرگاکەوە تاوێک بوو لێیان دەڕوانین. ئەو ڕۆژە بە ڕووتی لە ژوورێکی تاکەکەسی کرام، پێم وابێت سەلیمیش هەمان دەردی منی لێ بەسەر هات. ژوورێک کە تەنها پانتایەکەی مەترێک دووجا بوو. یەک پارچە بۆیاخی ڕەش کرابوو. بێ پەنجەرە، ئەوەی تۆزێک هەوای بەو ژوورە تەنگەبەرەدا دەدا تەنها ژێر دەرگا ئاسنەکە بوو. هەر لە ڕێوە بۆنی پاشەڕۆ سنگیان گرتم. سەتڵێکی ڕەش لە سووچێکەوە دانرابوو پڕ بوو لە پاشەڕۆ. بە بەرزی زیاتر لە شەش مەترێکەوە گڵۆپێکی ڕەش تاڵە دەگڕا. کە ئەویش بەر شەپۆلی ڕەنگی ڕەش کەوتبوو، سنووری ڕووناکییەکەی چەند مەترێک تێپەڕیان نەدەکرد. دوو ڕۆژ لەو ژوورەدا مامەوە، لەو دوو ڕۆژەدا یەک جار چاوەکانم لێک نان و خەوم لێ کەوت. کاتێک بە خەبەر هاتمەوە بە چواردەوری خۆمدا پەلەقاژێم بوو. دەستم دەکوتا، هەستم دەکرد لە هەوادام. هەموو گیانم نیشتبووە سەر ئارەقە و هەناسەم توند ببوو. هەستم بە سییەکانم دەکرد کە چۆن لەسەر سنگمدا هەڵاوسابوون، خێرا دەم و لوتم بە درزی ژێر دەرگاکەوە نا و چەند قومێک هەوام هەڵمژی. لە خەیاڵی خۆمدا وتم ئەمە ئەو ژوورە تاکەکەسیانەن کە سەلیم باسی لێوە دەکرد. من یەکەمین جارم بوو ڕێگەم تێیان بکەوێت. بەڵام سەلیم سەدان شەو و ڕۆژی تێدا بەسەر بردبوون. کاتێک پۆلیسەکان بردمیانەوە بۆ ژوورەکەی خۆم، چاوەکانم هێندە ئازاریان دەهات لە کردنەوەیاندا تەنها گڵۆپی ژووری زیندانە تاکە کەسەکەم دەبینی، دوو ڕۆژێکی پێچوو تاوەکو بەرچاوم ڕووناک بۆوە و توانیم بەرپێی خۆم ببینم. لەو ڕۆژانەدا کوڕێکی لاوی چاکەت و پانتۆڵ لەبەری ڕێکپۆش لەگەڵ دوو پۆلیس خۆیان بە ژوورەکەمدا کرد، نە سڵاویان لێ کردبوو نە خۆی پێ ناساندم. ئەوەندە لێم هاتبووە پێشەوە. هاڵاوی گەرمی هەناسەی دەیدا بە ڕوومدا. چاوەکانی داپچڕین و بە دەنگێکی بەرز و بە زمانی ئینگلیزی پێی وتم، نێربازی ڕەفتاری وا قێزەون لێرە وەکوو تاوان دەبیندرێت. لە ڕۆژانی داهاتوودا لێپێچینەوەتان لەگەڵدا دەکرێت. تۆ مارتن سەلەمۆن، لەگەڵ سەلیم عومەر سزای گران دەدرێن. ماڵی خەونەکانم. دەستم لە دەستی دایکم هەڵپێکابوو، لەسەر کەناری دەریا پێکەوە بە پێی پەتی پیاسەمان دەکرد. شەپۆلی ئاوەکە تاوتاو تەڕایی خۆی بە ڕووی پێیەکانمدا دەدا. شنە بایەکیش هاڵاو و گەرمی و سوێراوی لە دەریاکەوە دەهێنا و دەیدا بە ڕووماندا. دایکم نەیدوانم و منیش مەست و سەرسام بووم بەوەی دەستم لە ناو دەستیدا بوو. بێدەنگ لە تەنیشتیەوە ڕۆیشتم. کاتێک لەو خەوەم بە ئاگا هاتمەوە، هەستم بە گەرمی و بۆنی میز دەکرد. کاتێ چاوەکانم هەڵبڕین بینیم سێ پۆلیس بە سەرمەوە ڕاوەستابوون، میزیان بە دەموچاو و شانمدا دەکرد. ڕاپەڕیم و لەسەر جێگەکەم خۆم لێ ڕاست کردەوە. بێ ئەوەی هیچیان پێ بڵێم، ئەوانیش سێ قۆڵی دایانە قاقای پێکەنین و یەک یەک بە بەتانیەکەم پاشماوەی میزەکەیان سڕی و زنجیری پانتۆڵەکانیان داخستەوە. بە دەم پێکەنینەوە ژوورەکەیان بەجێ هێشت و دەرگاکەیان بە دوای خۆیاندا داخست. هەفتەیەک بەسەر جیاکردنەوەم لە سەلیمدا تێپەڕی بوو. هەستم بە تەنیایی دەکرد. بێ سەلیم تەنیایی دەستی نابووە بینەقاقام. بە جۆرێک غەریبیم دەکرد کە بەردەوام لە دەرگاکەم دەڕوانی و چاوەڕوانی بووم. ئەو ڕۆژەی پۆلیسەکان بە گەرمی و سوێرایی میزەکانیان بە ئاگایان هێنامەوە، جل و بەرگەکانم هەمووی داکەند و بەسەر قەراغی پەنجەرەکەمدا دان. بە درێژایی ئەو ڕۆژە بە دیار بەلوعەکەوە هەڵقوڕمابووم. چاوەڕوان بووم بەڵکو پڕ پڕ بە چنگم ئاوی پێدا بێت و سەر و گوێلاکم لە بۆنی میز پاک بکەمەوە. لە دەماودەمی ئێوارەدا بوو لە کاتێکدا گوێم نابوو بە دەرگای ژوورەکەوە، گوێم لە هاتوهاواری بەندکراو پۆلیسەکان دەگرت. وروشە وروشی بەلوعەی ژوورەکەم پڕ بە قوڕگی فووی لە ئەرزەکە دەکرد. دەستەکانم لەبەریدا پان کردەوە و پاش چەند هەناسەیەک ئاو ڕژانە ناو لەپی دەستەکانمەوە. بە درێژایی ئەو شەوە بەلوعەکە ئاوی لێ نەبڕا. بەتانی و دۆشەک و جلەکانم شۆردن. ئینجا ناچار چەند کاژمێرێک بە ڕووتی بەرمە سەر. ڕۆژی دوای ئەو ڕۆژە پۆلیسەکان نەهاتن بۆ پشکنین. دەماودەمی ئێوارە جیاواز لە ڕۆژانی پێشوو لە پەنجەرەی سەر دەرگاکەوە دەستێک قاپێک خۆراکی بۆ ڕاگرتم. ئەو ڕۆژە بێدەنگیەکی ترسناک ئاپارتمانی بەندیخانەکەی داگرتبوو. لە نیوەی شەوی دوای ئەو ڕۆژەدا وەکو کاتژمێری سفر دیاری کرابێت لە دەنگی تەقینەوەیەک ڕاچڵەکیم. هەستام و لە پشتی دەرگاکەوە خۆم مەڵاس دا. گوێم گرت لە هەموو لایەکەوە هات و هاوار بوو. دەنگی بەریەککەوتنی ئاسن و بەرد و دار دەهات. پێدەچوو شریخەی تەقەکان لەو دیو دەرگای ژوورەکەی منەوە بووبێت. زۆری پێ نەچوو لە ژێر درزی دەرگاکەوە ژوورەکەم پڕ بوو لە بۆن کڕوز و دووکەڵێکی خنکێنەر. ناچار پارچە جلێکی کۆنی سەلیم تەڕ بکەم و بیئاڵێنم لە دەم و لووتمەوە. چوومە سەر قەڵەوێرەکە و لە پێش پەنجەرەکەدا دانیشتم. بەردەوام چاوێکم لەسەر دەرگاکە بوو. ئاخۆ کەی دەکرێتەوە و نهێنی ئەو ڕووداوانەم لا ئاشکرا دەبێت. ئەو نائارامییە بە درێژایی ئەو شەوە بەردەوام بوو. لەو کاتانەدا بیرم لەو ڕووداوانە دەکردەوە کە پێشتر سەلیم باسی لێوە کردبوو. سەلیم ڕووداوێکی ئەو بەندیخانەی ئاوا بۆ گێڕامەوە، دە ساڵێک پێش ئێستا هەموو بەندکراوەکانی ئەم بەندیخانەیە مانمان لە خواردن گرت. ئەم مانگرتنە نزیکەی مانگێک بەردەوام بوو. دەیان بەندکراو لە ژوورەکانیاندا لە برساندا مردن. کاتێک ئێمە بڕیاری بەتاڵانکردنی مانگرتنەکەمان ڕاگەیاند، ئەوسا بەڕێوەبەری بەندیخانەکە بڕیاری دا سزامان بدات. سزاکەشی ئەوە بوو کە حەوت ڕۆژ خۆراک لە هەموو بەندکراوە مانگرتووەکان ببڕێت. ئەوسا مانگرتووەکانیش ناچار بوون گۆشتی لەشی هاوڕێ مردووەکانیان بخۆن. گوێم لێ بوو لە ڕاڕەوی بەندیخانەکەدا و لەو دیو دەرگای ژوورەکەمەوە دەنگی ڕاک ڕاک بوو، دەنگی لێدانی دەرگا و پەنجەرەکان تا دەهات زیادیان دەکرد. بە جۆرێک هەستم دەکرد لەو دیو دەرگای ژووری زیندانەکەمەوە شەڕ و پێکدادان بوو. لە دەستی ڕاستمەوە هاوار هاواری بەندکراوەکانم گوێ لێ بوو. بە ناوازە و بە کۆرس بێ وچان اللە اکبر اللە اکبر یان بوو. لە لای ڕاستیشەوە دەنگی میل هێنانەوە و تەقەکانم دەبیست. بە جۆرێک جگە لە هەستی بینینم کە دەرگا ئاسنەکە ڕێگر بوو لە پێشیدا، دەمزانی لە بەندیخانەکەدا چی ڕوودەدا. ژوورەکەم پڕ ببوو لە بۆنی ئاگر و بارووت و خوێن. چاوەڕوان بووم ئاخۆ کەی دەرگای ژوورەکەم واڵا ببێت و منیش لەگەڵ بەندکراوەکانی تری ناو بەندیخانەکەدا بەشدار دەبم. بەشدار بم لە ناڕەزایی دەربڕین. بەڵام گومانێک خەریک بوو ڕۆحمی دەخوارد. گومانێک لە غەریبیمەوە سەرچاوەی گرتبوو. بە جۆرێک هێزی لە پێیەکانم بڕیبوو، جومگەی هەستی مرۆڤانەمی دەکرۆشت. لە هەمان کاتدا بەردەوام لە بیرکردنەوە و پلانداناندا بووم. ئەوەی ئەوسا بە خەیاڵمدا دەهات و بە خۆمم دەوت، تۆ بڵێیت هێزێکی تووڕە لە دەسەڵات دابێتی بەسەر ئەم بەندیخانەیەدا و داروبەردووی ئەم کاولەیە لە ڕەگ و ڕیشەوە تێک بدات؟ یان پێدەچێت دیسان مانیان گرتبێت؟ تۆ بڵێیت ئەوەندە نامرۆڤ و جیاوازخواز بن منیان لەو مارگرتنە بێبەش کردبێت و ئەو خۆپەرستانە تەنها سەربەستیان بە خۆیان ڕەوا ببینێت؟ لەوانەشە یەکێک لە بەندکراوەکان لە پۆلیسێک هەڵگەڕابێتەوە و پەلاماری دابێت، بەو کردارەی دەسەڵاتی تووڕە کردبێ. سێ ڕۆژ بوو ڕووداوەکان بەردەوام بوون. ئەو سێ ڕۆژە پۆلیسەکان نەهاتن و خۆراکیان پێ نەدام. ئەوەی جێگەی سەرسوڕمان بوو، بەلوعەکە بەردەوام ئاوی لەبەر دەڕۆیشت. ڕووداوەکان برسێتییان لەبیر بردووبوومەوە. ژوورەکەشم قانگ درابوو بە دووکەڵ و بۆن کڕوزی خنکێنەر. ناچار پارچە جلێکم تەڕ کرد و لە دەموچاومەوە پێچا. لەسەر جێگە بەرزەکە دەموچاوم خستە نێوان شیشی پەنجەرەکەوە. ئەوەندە دووکەڵ لە ژوورەکەدا بوو لە نهۆمی سەرەوەی قەرەوێڵەکەوە دەرگای ژوورەکەم نەدەبینی. لە پەنجەرەکەشەوە جگە لە بیابانەکە هیچی ترم لێوە دیار نەبوو. ڕۆژی چوارەم هەوای ژوورەکەم لە دووکەڵ و بۆن کوڕوس پاک بۆوە و هەنووکە گوێم لە دەنگی بەندکراوەکان بوو بانگیان دەکرد و دەرگا ئاسنینەکانیان دەکوتا. ئەوەندە برسیم بوو توانای بینینم کز ببوو. ئەژنۆکانم بە ڕاست و چەپدا نووشتانەوە. پاش ئەوەی تاوێک لە پۆرترێتەکەی فاتمەم ڕوانی، هێزم دایە بەر خۆم و لەو دەوروبەرە چەند پارچە خشتێکم دۆزینەوە و خۆم بە دیواری لاشانی فاتمەدا هەڵپەسارد و دەستم کرد بە تۆخکردنەوەی لەسەر شانەکانیەوە. ئەو چارشێوە ڕەشەم لە بەریدا پاککردنەوە کە لەپی دەستەکانی سەلیم بەسەریدا کێشابوویان. سنگ و مەمکەکانیم دیسان ڕووت دەرخستن. چاوەکانیم بۆ ڕەش کردن و لچ و لێویم ڕەنگی سوور کرد. ڕوانگەی بینینی چاوەکانیم گۆڕین بۆ سەر جێگەکەم. پاش ئەوەی لە بێهێزیمدا خۆم پێ ڕانەگیرا و لە زەویەکەدا تاوێک لێی کەوتبووم، لە پۆترێتەکەم دەڕوانی. لە پڕێکدا بە خەیاڵ گەڕامەوە بۆ ڕۆژانی سەردەمی منداڵیم و هێزێکی نادیاریش لە ناخمدا هێنامیە سەر چۆک. بە لەتە خشتەکانی ناو دەستم نیگارێکی لەسەر زەوی ژوورەکە پێکێشام. نیگاری ناو خەیاڵەکانم، ئەو خەیاڵەی بە درێژایی تەمەنم سەرقاڵی تاووتوێکردنی بووم، بگرە زیاتریش، لە هەر کاتێکی تر تامەزرۆی کێشانی نیگارێکی لەو چەشنە بووم. ئەوسا لەسەر زەوی ماڵەوەمان و قوتابخانە و گەڕەک خوویەکی سەیری سەردەمی مناڵیم بوو. هەرچەندە کاتێک گەورە بووم ئیدی ڕەنگ و فۆڕمی ئەو خەیاڵەم لەسەر ئەرز نیگار نەکرد و گوێزامەوە بۆ سەر کەنفاس و سەر ڕووی دیوارەکان. ئەو ڕۆژە لەناو ئەو هەموو دوودڵی و برسێتی و کێبڕکێیەم لەگەڵ وەیشوومەدا، بە درێژایی ئەو ڕۆژە لەسەر ڕووی ئەرزی ژووری بەندیخانەکە سەرقاڵی کێشانی ئەو نیگارە بووم. دەمەو ئێوارە کاتێ هەستم دەکرد ئیدی ناتوانم هێڵی بۆ زیاد بکەم و کاری من تەواو، بە هێزی دوا وزەم خۆم گەیاندە سەر جێگەکەم و لەوێوە لە فاتمەم دەڕوانی. نیگارەکەی لەسەر زەویەکە کێشابووم، دڵنیاییەکیان بە دڵ و دەروونمدا دەهێنا. ئەو نیگارەی ماڵێک بوو، ماڵێک کە بەرهەمی خەیاڵی چەندین ساڵم بوو. ماڵی نێو خەونەکانم. ماڵێک بوو بەم چەشنە لە خەیاڵمدا بە تەواوی وڵاتدا دەگەڕام. سەرجەم شار و دێهات و دارستان و کەناری ئاوەکان چووم. ئاخۆ کوێ گونجاوە؟ دوای زیاتر لە ساڵێک گەڕان و بیرکردنەوەم، پارچەیەک زەویم لە نزیکی دەریا هەڵبژارد، چەندین هێکتار بە چواردەوریدا چۆڵەوانی، نە ماڵێک، نە دارێک، نە بەرزاییەکت دەبینی. لەوێ، لەو زەویەدا ماڵێکم دروست کرد. دیوارەکانی لە شووشە، یانی ماڵێک پڕ لە پەنجەرە، دەرگاکانی قوماشی ڕەنگاوڕەنگ و بە دیوارەکانیدا لە جیاتی گوڵەب مۆمدانم پێدا هەڵواسیبوون. ماڵێک کە تەنها بە شەوقی مۆم ڕووناک دەبۆوە. یەک نهۆم و تەنها مێزێک و دوو کورسی و چەندین شووشەی شەرابی تێدا بوو، لەگەڵ دوو پەرداخی ڕوونی مل درێژ. ڕاڕەوی ماڵەکەم ئەو هەڵماتانەم تێدا ڕاخستبوو کە لە سەردەمی منداڵیمدا کۆم کردبوونەوە. بۆ ئەو مەبەستە پڕ لە تابلۆ و وێنەی ئەوسا و ئێستام، یانی ماڵێک هاوشێوەی وێنەی ناو خەو و خەیاڵەکانم، لە تەواوبوونی ماڵەکەمدا لە بیرکردنەوەی ئەودا بووم ئاخۆ کێ بانگێشت بکەم بۆ سەر خوانی خۆم؟ کێ شایەنی ئەوە بێت پێ بنێتە ناو ماڵی خەونەکانمەوە؟ لەگەڵ کێدا شەوێک تەنها شەوێک بەسەر بەرم؟ لەگەڵ کێدا پێکێک شەراب نۆش بکەم؟ تەمەنێکم بە تەنیا گوزەراند. هێشتا هەر لە هاوەڵێک یان ئازیزێک دەگەڕام. لەو ڕۆژەوەی کارمنم ناسیوە، دەتوانم بڵێم ئەو ڕۆژەی کارمن وەکو سروەی بایەک هاتە ناو ژیانمەوە، سات و ڕووداوەکانی ئەو ڕۆژە هەزاران جار لە خەیاڵمدا دووبارە بوونەوە. ئێستاش بێ گومان ئەو تەنها لەگەڵ ئەودا من بەختەوەرترین مرۆڤی ئەم سەرزەویەم. کێ هەیە خەونەکانی وەکو من هاتبێتەوە دی؟ ئەو پۆرترێتە لە چوارچێوە نەگیراوەی هەمیشە لە پێش چاومە، ئەو ڕوخسارەی ئەو تاوێک لە چاوە ڕەش و قژە لوولەکەیم ڕوانین، تاوێک بە خەیاڵ دەستم بە قژ و لاملی ڕووتیدا هێنا، تاوێک سەر تا پا خۆم لە جەستەی ڕووتی ئەو هەڵسوو. پاشان دەستی ئازارەکانیم لە ناو دەستم نا و بە دوای خۆمدا بەرەو ڕووی ماڵەکەم برد. ئەو شەوە لەوە دەچوو لەگەڵ ئەودا دوا بەختم بێت. لەبەر ڕووناکی مۆمەکاندا هەردوو دەستەکانیم گرتن و توند لە ئامێزم گرت. لێوم بەسەر ڕوومەتیدا هێنا و ڕۆحیم بە تەڕی هەوەسم ئاودا. پێکەوە لەگەڵ دەنگی نەغمەی شنەبایەکی دەریاکە، پێیەکانمان بە دوای پێی یەکدا دەخشاند و خۆمان لە باڵای یەکتری ئاڵاندبوو. تا نیوە شەوێکی درەنگ بێ ئەوەی هیچمان وشەیەک چییە بیدرکێنین. خۆمان بادا و سەمامان کرد. دەمزانی لە کوێم و بۆچی لەوێم. بەڵام ڕووداوەکان بەرەو کوێم دەبەن و چەندی تر دەمێنمەوە. بێ ئاگا بووم. پێش سپێدە لە خەو ڕاببووم، هێشتا ئاسەواری خەیاڵ و خەونەکانی دوێنێ شەوم تاوتوێ دەکرد. سانتیمەترێک دوان سەرم وەلا نا و چاوم بڕیە یەکێک لە شیشەکانی پەنجەرەکە. لە سەرەوە بۆ خوار تا بۆ یەکی بەری کۆتایی پێ دەهات، دامێنی ژەنگاوی دەستی پێ دەکرد. وەکوو ئەو ژەنگە بە دامێنیدا پرژابێت، نیگام لەسەر پریشکی ژەنگێک ڕاگرت، ئەوەندە بە سەرنجەوە لێم دەڕوانی، وەکوو بمەوێت هەموو وەڵامی پرسیارەکانم لەوێدا ببینمەوە. نازانم بۆ لەو خەیاڵە ڕادەمام، پێ دەچێت ئەوسا لە ڕووی ژەنگهەڵاتووی ئەو پارچە ئاسنەوە ژەنگی ناخی خۆمم پەی پێ بردبێت. لە دەنگی لێدانی دەرگای ژووری زیندانەکەم ڕاپەڕیم، پاشان لە ناکاو دەلاقەی سەر دەرگاکە واڵا بوو، دەستێک پارچە بەتەنێکی گڕاوی لێوە فڕێدرایە ژوورێ. پاش چەند هەناسەیەک دۆشدامانم، هێزم دایە بەر خۆم و بەتانییە گڕاوییەکەم ڕاکێشایە بەر بەلوعەکە. کە هێشتا بە خوڕ ئاوی لەبەر دەڕۆیشت. پاش چەند جارێک بانگم کرد یاناس حەرام عەلەیکوم. ئەو دێڕەی بەردەوام لە سەلیمم دەبیست لە کاتی بێزاری و توڕەبوون و تەنگانەییدا بەردەوام دووبارەی دەکردەوە. بیرم لەوە دەکردەوە ئاخۆ چۆن بتوانم ئەو دەلاقەی سەر دەرگاکە بگرم کە لە دیوی دەرەوە دادەخرا. ویستم قەرەوێڵەکەم ڕاکێشمە بەر دەمی درگاکە و بینیم بە بەر دەلاقەکەوە، بەڵام هەرچەنێک هێزم لە خۆم کرد، هێزی ئەوەم تێدا نەبوو، نەمتوانی تەنانەت قەرەواڵەکەش لە جێگەی خۆی بجوڵێنم. ناچار بووم ڕامگۆڕی و پاشماوەی بەتانیە سووتاوەکەم لوول کرد و لە کونجی ئاوەڕۆکەم ئاخنی. بەلوعەکە ئەوەندەی ئاو پێدا دەهات، زۆری پێ نەچوو ئاو گەیشتە دامێنی درگای ئاسنەکە. بە مەبەستی ئەوەی ئەگەر دیسان ئاگریان فڕێدایە ژوورێ، بکەوێتە ناو ئاوەکەوە. بە هەمان شێوەی ڕۆژی پێشوو چەند پارچە جلێکم تەڕ کرد و چووم لە قاتی سەرەوەی قەرەوێڵەکە دانیشتم. بە جۆرێک کە لە پەنجەرەی سەر دەرگاکەوە دیار نەبوو. بەردەوام چاوێکم لە دەلاقەی سەر دەرگاکە بوو، کاتێک بۆ جاری دووەم لە دەلاقەی سەر دەرگاکەوە کەسێک دەموچاوی خۆی نیشان دام، دیار بوو زۆری لە خۆی دەکرد تاوەکو ناو ژوورەکەم ببینێت. لێم ڕوانی ڕیشنێکی سەرقژاوی گەنم ڕەنگ، لەو دەمەدا گوێم لێ بوو چەند کەسێک لەبەر دەرگاکەمدا لێدوان و مشتومڕیان بوو. یەک یەک دەموچاویان دەخستە ناو دەلاقەکەوە و لە ژوورەوەیان دەڕوانی. ڕوخساری ئەوانەی لێمەوە دیار بوون هیچیان لە پۆلیسەکان نەدەچوو. چونکە لە ماوەی ئەو ساڵەدا پۆلیسێکم نەبینیبوو ڕیشی هەبێت و قژی درێژ بێت. دڵنیا نەبووم لەوەی ئاخۆ خۆم بشارمەوە لێیان یان بانگیان لێ بکەم و پێیان بڵێم منیش لێرە بەندکراوم و تکایە دەرگاکەم بشکێنن و ڕزگارم بکەن. لەو دەمەدا بێهودە لە خۆمم دەپرسی لە چی دەترسم؟ تۆ بڵێی ئەمانە لە پۆلیسەکان بێ بەزەیتر و نامرۆڤتر بن؟ گوڕم دایە بەر خۆم و لەسەر قەڕەوێڵەکە دابەزیم بە ترس و لەرزێکەوە دوو مەترێک لە دووری دەلاقەی سەر دەرگاکەوە ڕاوەستام. ئەوەی ئەوسا لەو پەنجەرەی بچووکەوە بینیم، چەندین دەموچاوی گەنم ڕەنگ و ڕەشتاڵ و تووکن بوون، هەموو دەموچاوەکان تووڕە و بێزار دیار بوون. لە کاتێکدا ئەوان هێشتا لەگەڵ یەکتری سەرقاڵی قسەکردن بوون و لە خەیاڵمدا چەند دێڕێکم ئامادە کردبوو تا پێیان بڵێم نازانم بۆ ڕامگۆڕی و لە ناکاو ڕووی دەمم کردە دەلاقەکە و پڕ بە قوڕگم هاوارم لێ کردن، یا ناس ساعدنی. لە کاتێکدا گوێیان لە دەنگم بوو، هەموو شڵەژان و ڕۆیان تێکردم، مۆن و دڵڕەق دیار بوون، چاوەکانیان ئاگریان لێ دەباری. زوو زوو لە دەلاقەکەوە پڕ بە دەمیان تفیان ڕوو بە ڕووم دەهاویشت و بە دەنگی بەرز و قەهرەوە هاواریان لێ دەکردم، چەند هەنگاوێک گەڕامە دواوە، لێ بێئاگاییم و بێهودەییمدا خۆم لەسەر قاچەکانم بۆ ڕانەدەگیرا. ڕووی دەمیان لە دەلاقەکە دەکرد و دەیاننەڕاند، اللە اکبر. اللە اکبر. بێ خواستی خۆم زوو زوو لەبەر خۆمەوە و بە دەنگی بەرز ڕووی دەمم تێکردبوون و هاوارم لێ دەکردن یا ناس حرام علیکم یا ناس حرام علیکم. ئەوەی بە دەستیاندا دەهات و بە دەلاقەکە دەچوو دەیانهاویشتە ژوورێ. ژوورەکە بستێک زیاتر ئاوی تێهاتبوو. بیرم نایەت کە چی بوو لە دەلاقەکەوە تیان گرتم و بەر سەرم کەوت. گێژ بووم و لەوەدا بووم بکەوم، لە ناچاریدا هەردوو دەستم بە شانە ڕووتەکانی فاتمەوە گرت. کاتێک دەموچاوم لەسەر سنگی گەرمی ئەو بوو، بینیم چۆن خوێن ڕژان بەسەر سنگ و مەمکە ڕووتەکانی فاتمەدا و دڵۆپ دڵۆپ چۆڕانەوە بەسەر ورگی ڕووتیدا و تکانە نێو ڕانەکانی. لە شێوەی ئاژەڵێکی ئەنگاوتردا چەند جارێک بە دەوری خۆمدا سووڕامەوە، وەک بمەوێت لە دەست مردن هەڵبێم. لە چواردەورم لە دەرگایەک یان کونێک دەگەڕام، ویستم خۆم بگەیەنمە سەر قەرەوێڵەکە و خۆم لە ژێر بەتانیەکەمدا بشارمەوە، یان خۆم بهاوێژمە ناو ماڵی خەونەکانم. ئاو دابووی بە سەریدا و هێڵکارییەکانی کاڵ کردبوونەوە و بە ئەستەم لەبەر پێمدا لەسەر زەوی ژوورەکە ئاسەواری مابوو. بە ترس و لەرزێکەوە هەردوو لەپی دەستەکانم بە دیوارەکەوە گرتن و بێ ئاگا لە چواردەورم بێ وچان دڵی خۆم دەدایەوە و بە خۆمم دەوت ئەو دڕندانە دەرگا ئاسنەکەیان بۆ ناشکێندرێ و هەرگیز ناتوانن بێنە ژوورێ. بە دوایین دڵۆپە وزە کە لە لەشمدا مابوو هێزم دایە بەر خۆم و چاوم لە چاوەکانی فاتمە بڕی. تەنها ئەوەندەم بەبیر دێت لە ناکاوێکدا دەرگای ژوورەکەم خرایە سەر پشت. ڕامابووم لە چاوەکانی فاتمە. هەستم پێکرد لە هەناسەیەکدا چواردەورم پڕ بوو لە تارمایی و هات و هاواری ئەوان. لە یەک ساتەوەختی کورتدا لە خۆم و لە چواردەورم بێ ئاگا بووم. ئەو ڕۆژە چی ڕوویدا؟ دوای ئەوەی بەرامبەر پۆترێتەکەی فاتمە ڕاوەستابووم و لە چاوەکانیم دەڕوانی، بە ئاستەم بە خەیاڵمدا دێت کاتێک لە ناو تەڕی زەوی ژوورەکەمدا بریندار و کفت و پرزە لێبڕاو کەوتبووم، ئەوەی نەمدەویست ڕادەستی ببم و باوەڕی پێ بێنم لەو ساتەدا مردن بوو. بۆچی تا دوا هەناسەم سەرسەختانە بەرەنگاری دەبوومەوە؟ چەند جارێک پێش ئەو ڕۆژەش سارد و سڕی مردنم لە جەستەی تێکشکاومدا هەست پێ دەکرد. گومانم لەوە نییە کە لەو ڕۆژانەوە لە جەستەی مندا مردن هێلانی کردبێت. ئەو ڕەگی مردنەی لە ژێر ناوی شێرپەنجەدا لە تەمەنی سی ساڵییەوە خۆی هاویشتبووە نێو مۆخی ئێسقانەکانی لەشی دایکمەوە، یادەوەرییەکانی ئەو ڕۆژە وەک خەوێک تاریک و ڕوون نازانم لە ژێر چ ناوێکدا تۆماریان بکەم و چ ناونیشانێکیان بدەمێ. هەنووکە بەم چەشنە لە خەیاڵمدا تۆمارن. لە نادیارەوە ترپەی پێکانم دەبیست و سییەکانم پڕ ببوون لە بۆنکڕووزی لاشەی مرۆڤی سووتاو. جەستەی کەنەفت و پەککەوتووی خۆمم بینی، چەند جارێکیش گوێم لە دەنگی دایکم بوو، لە جێیەکی نادیارەوە بەردەوام بانگی لێ دەکردم، مارتن، ئازیزەکەم بە ئاگا بە. کێ بوو لە ئامێزی گرتبووم، سەرمی خستبووە سەر ڕانەکانی خۆی و ئاوی بە دەموچاومدا دەپڕژاند. پێش ئەوەی چاوەکانم هەڵببڕم، هەستم بە بەرکەوتنی جەستەی گەرم و نەرمی دەکرد. نازانم ئەو ڕووداوانە خەو بوون یان ڕاستی، یان تەنها ترس بوو لە مردن، کە بێ پرسی ژیان چەند ڕۆژێک بوو بە ناو ئاپارتمانی بەندیخانەکەدا دەگەڕا. کاتێک چاوەکانم هەڵبڕی، ڕوخساری فاتمەم بینی، لە ئامێزی گرتبووم و بە سەرمتا نوشتابۆوە. بە جۆرێک ڕوخساری لێم نزیک کردبۆوە، بۆن و گەرمیی هەناسەی دەیاندا بە ڕوومدا. بە چ زمانێک و بە چ تۆنی دەنگێک دواندمی. تەنها هێندەم لە خەیاڵدا ماوە کە فاتمە پێی وتم، ڕۆحی من بۆ خاتری سەلیم لێرە قەتیسە. دوای ئەم هەموو ساڵە لە تەنیاییم، تەنها تۆ توانیت هەست بە بوونی من بکەیت. ئەم ساتە و بەیەکگەیشتنمان تەنها بە ڕێکەوت نی، بەڵکو زیاتر لە چارەماندا نووسراوە. باڵێکم توند لە ناوقەدی ئاڵاندبوو، پێستی نەرم و گەرمی لە ژێر زبری پێستی پەنجەکانمدا یەکتریان لە ئامێز گرتبوو، بە جۆرێک کە قورساییان لەسەر زەینم کرد و گوشاریان بۆ هێنام هەتا لەشم لەگەڵ گەرمی لەشی ئەودا ڕاهات. لە عارەقەی خۆمدا خووسام، پێیەکانم لە هێزێک دەگەڕان تا جەستەی گرانم لەسەر خۆیان ڕابگرن. ماسولکەی پێیەکانم گرژ کردبوون و توند لە ڕووی ئەرزەکەم دەخشاندن. تەزوویەکی سارد کە لە شەرمەوە سەرچاوەی گرتبوو، بەردەوام دڵمی دەلەرزاند. نازانم چەندێک بوو بە گومانەوە لێم دەڕوانی، سەرنجم تەنها لە چاوەکانیدا بوو. ئەو چاوانەی دەمێ بوو شەو و ڕۆژ لێم دەڕوانین و ئاشنا بووبووم پێیان. بەردەوام ترسێک تەنگی بە ڕۆحم هەڵدەچنی و لە عەزرەتدا ئەوەندە لێی نزیک ببوومەوە دەم و چاوم ژەندبووە گەردنی. قژە لوول و ڕەشەکەی بەسەر ڕوومدا پەخشان ببوو. گوێم لە زرموهوڕی دڵم بوو، خێرا خێرا دەیکێشا بە قەفەسەی سنگمدا. منێکی زەلیل وەک بێچوە چۆلەکەیەکی زامدار کە لە دوا ساتەکانی ژیانی خۆی دڵنیا بێت و مردنی بە هەموو بێماناییەکەوە قبوڵ کردبێت، پڕ بە سییەکانم بۆنیم هەڵمژی. سات لە دوای سات چاوەکانم توانای بینینیان زیاتر دەبوو. لەشم تا دەهات زیاتر وزەی تێ دەهات. عەزیەکی سووری تەنکی لەبەردا بوو، شان و سنگی تاوەکو نزیکی سەر گۆی مەمکەکانی ڕووت ببوون. دەست و پەنجەی لە خەنە گیراو و چاوەکانی کڕڕێژ کردبوو. لەوە زیاتر نەیدواندم. تا دەهات زیاتر خۆی پێوە دەنووساندم. جار ناجارێ ماسوولکە سست و مردووەکانم تەزوویان پیا دەهات. هەستم دەکرد تەوژمی خوێن لە دڵمەوە بە شادەمارەکانمدا بێوچان شەپۆلیان دەدا. وەک منداڵێک لە باوەشی گرتم و ڕووەو دەرەوەی ژووری زیندانەکەی دەبردم. چاوم بۆ پۆلیسەکان و ئەو پیاوە ڕیشن و تووڕانە گێڕا کە چەند ڕۆژێک بوو بەر درگایان پێ گرتبووم. بێ ئەوەی بتوانم تەنها وشەیەک چییە بیدرکێنم یان جۆرێک لە ناڕازی بوونم بەرامبەری دەرببڕم، بەناو ئاگر و دووکەڵی خنکێنەردا بە ڕاڕەوەکاندا بردمی، بێ ئەوەی لەم لاولای خۆی بڕوانێت، بێباک بەسەر تەرمی چەندین پۆلیس و بەندکراودا هەنگاوی نا. چەند ڕاڕەوێکی بڕی، بینیم سەرجەم دەرگای ژوورەکان لەسەر پشت بوون و گڕ و شاڵاوی ئاگریان لێوە دەهاتنە دەر. لەو دەوروبەرە بەندکراوەکانم بینی پۆل پۆل و تاکوتەرا بەرامبەر یەک ڕاوەستابوون و دانیان لەیەک جیڕ دەکردەوە. لە دەرگای دەرەوە پیاوە ڕیشن و تووڕەکان هەموو بە تفەنگەوە ڕاوەستابوون و دەستیان بە ڕیشە چڵکن و دێزەکانیاندا دەهێنا. بێ ئەوەی لە ئێمە بڕوانن لەگەڵ یەکتردا سەرقاڵی قسەکردن بوون. بێدەنگ بەلایاندا گوزەرمان کرد. لە پێش ئاپارتمانی بەندیخانەکە دەیان کەس بە چۆکدا هاتبوون و توورەکەی ڕەشیان بەسەردا کرابوو. دەستیان لە دواوە بەسترابوو. کە بە جلە سوورەکانیاندا دیار بوو هەموو پۆلیس بوون. کاتێک گەیشتنە بەر ئەو دەرگا ئاسنە چوار پێنج مەتر بەرزەی دەکەوتە نێوان ئەو دیوارە کۆنکرێتەی بە دەوری ئاپارتمانی بەندیخانەکەدا کێشرابوو، بینیم پزیشکەکە بە بەرزی دەرگاکەوە هەڵواسرابوو. لاشەی بێگیانی لەگەڵ شنەی باکەدا سەمای دەکرد و لە نووکی هەردوو پێیەکانیەوە بەردەوام خوێنیان لێ دەتکا. بە سەرنجەوە تاوێک لێم ڕوانی تاکو لێی دوور کەوتینەوە و لە چاوەکانم ون بوو. ئینجا بە چواردەورماندا تا چاو بڕ بکات ئەو دەریا زەردە لمی نەبوو کە هێشتا هاڵاوی گەرم و بۆن کوڕوزی ئەو ڕۆژەی لێ هەڵدەستا. چەندین تۆپۆڵکە و هەوراز و لێژمان بڕی تاکو تاریک داهات. بێدەنگ بێ وچان دەڕۆیشتین. بێ ئەوەی ئەو هەست بە هیلاکی بکات یاخود ترپەی لێدانی دڵی خێرا ببێت. ڕۆژ ئاوا بوو. شەویش داهات و ئێمە هێشتا لەو بیابانەدا بەردەوام بەڕێوە بووین. کاتێک لە ناو خۆمدا لە دەرگای خەیاڵەکانم دەدا، ئەو جەستەی بریندار و کەنەفتمی لەبەر ڕووناکی مانگەکەدا لەسەر تەپۆڵکەیەک لم دانا. تەپۆڵکەیەکی گەڕۆک کە پێدەچوو تازە بارگەی خۆی لەوێ داخستبێت. فاتمە ئەژنۆکانی لەسەر لمی بیابانەکە دادان و بەردەوام بێ ئارام بە چواردەوریدا بە بیابانەکەدا دەیڕوانی. بێ ئەوەی لێم بڕوانێت دەستی لە دەستەکانم هەڵپێکا و بەردەوام سەری پەنجەکانی لەسەر پێستی دەستم دەجوڵاند. لەبەر ڕووناکی مانگدا لە ڕوخسار و شان و سنگی ڕووتی ئەوم دەڕوانی. بینیم لە ناکاو بزەیەک کەوتە سەر لێوانی و ماسولکەی دەوری چاوەکانی گرژ کرد. کاتێک سەرم وەلا نا و لە ژێر باڵەکانیەوە هاوشێوەی ئەو لە دوورم ڕوانی. بینیم تارمایی ڕووناکی و چراخانێک بەرەو ڕووی لای ئێمە بەڕێوە بوو. جارجار ڕووناکیەکان دەکەوتنە ئەو دیوی ئەو گردە و تەپۆڵکانەوە کە با لەو دەوروبەرە بەلەمی بیابانەکە تاک و تەرا دروستی کردبوو. ڕووناکیەکان زۆر خێرا ڕووەو لای ئێمە دەهاتن. هەستم کرد لە چەند هەناسەیەکدا گەیشتنە بەر ئەو تەپۆڵکەیەی ئێمە لەسەر بووین و لە پێشماندا ڕاوەستان. کاتێک سەرنجم لێدان هەزاران مرۆڤی ڕەشپۆشی حیجابکار بوون. دڵنیا نەبووم لەوەی ئاخۆ ژنن یا پیاو. هەندێکیان چڵۆسکی گڕاوییان بە دەستەوە بوو تاک و تەراش دەف بە دەست و بەردەوام دەفەکانی دەستیان دەکوتا. هەموو بە کۆرس گۆرانییان دەچڕی. گوێم لە فاتمە بوو لەبەر خۆیەوە دەستی کرد بە نووزە نووز و لەگەڵیاندا تێکستەکانی ئەوانی دەوتەوە. بوونی ئێمە، بوونمان لێرە، ژن وەک مرۆڤ، وەک گیاندارێک، لەسەر زەوی، لەم دونیا. چاوەکانتان لێک مەنێن، پێکەوە لێرە نەک لەوێ. بە جەستە لێرە لەبەر خۆر، لێدانی دڵتان بژمێرن. لە دوا ترپەی بە ئاگابن، ترپەی دڵی مرۆڤێک، دوا ترپەی دڵی ژن. لێرە لە بیابان، لەبەر خۆر. دەنگیان ئەوەندە خەمگین بوو، لەبەر گوێکانمدا هەستم دەکرد ئارامیان دەدا بە ڕۆحم. کزە بایەکی ساردیش برینەکانمی دەکزاندەوە و گەرمی و بێئارامی لەشمی سارد دەکردەوە. بێ ئاگا بووم لەوەی بە چواردەورماندا و بە پانتایی ئەو بیابانە پڕ ببوو لە مرۆڤی ڕەشپۆشی حیجابکار. بە درێژایی ئەو شەوە بێ وچان دەفیان دەژەند و گۆرانیان دەچڕی و ئاهەنگیان دەگێڕا و سەمایان دەکرد. لە دەماودەمی سپێدەدا لە یەک ئانوساتدا تێکڕا حیجابەکانیان دادەکەند و بە ڕووتی قیت ڕادەوەستان و هەموو لە ئاسۆیەکیان دەڕوانی. کاتێک هەموو خۆیان ڕووت کردەوە، ئەوسا دڵنیا بووم ئەو حەشامەتە هەموو ئافرەت بوون، جەستەیان سپی چەشنی بەفر. بەفرێک کە تازە باریبێت، لەوە دەچوو پێستیان ئەبەد ڕووناکی نەدیبێت. چاوەکانیان وەک چاوی ئاژەڵێکی شەوگەڕ دەگڕا. بێ ئەوەی بیانتروکێنن، بەردەوام لە دووریان دەڕوانی. لە ناکاو بێدەنگی دایگرتن. نە سریوەی با دەهات و نە دەنگی دەفەکان. بە ترس و دوودڵییەوە چاوم پێدا گێڕان، چاوەڕوان بووم ئاخۆ ئەوان لە پێشچاوی ئێمە چ نمایشێک دەکەن. کاتێک بێدەنگی دەستی نابووە بینی هەموو شتێک لەو بیابانەدا، ئەوەی تەنها گوێم لێ بوو ترپەی دڵی خۆم و فاتمە بوو. لە کاتێکدا خۆر یەکەم تیشکی ڕووناکی خۆی هاویشتە سەر ڕووی بیابانەکە. لە نزیک و دوور گوێم لە دەنگی هەلهەلە بوو. زۆری نەبرد هەموویان دەستیان بە هەلهەلە لێدان و هاوار و گریان کرد. کاتێک هەستم بە گەرمی خۆرەکە کرد و چواردەورمانی بە تیشکی خۆی ڕووناک کردبۆوە، پێڵوی چاوەکانمیان ئازار دەدا. لە ناکاو فاتمە بە هەردوو دەستی پڕی پێدا کردم و توند لە ئامێزی گرتم. بە جۆرێ وەکوو ئەو بزانێت ڕووداوێک یان کارەساتێک بەڕێوەیە و بیەوێت منی لێ بپارێزێت. بەردەوام لەو دیمەنانەم دەڕوانی کە بەڕاستی لە پێش چاومدا نمایش دەکران. هەستم دەکرد لە خەیاڵمدا پێشتر دیمەنێکی لەو چەشنەم دیبێت. بەردەوام لە خۆمدا و لە ڕابردوو دەگەڕام. دوایی بە بیرم هاتەوە کە ئەو دیمەنانە هاوشێوەی دیمەنی ناو تابلۆ و سکێچەکانی سامان خدر بوون. دەیان تابلۆ بە کۆمەڵ، ئافرەت نیوەی جەستەیان بە حیجابی ڕەش داپۆشیبوو، نیوەکەی تریان بە ڕووتی لە بەر تیشکی خۆردا بە کۆمەڵ ڕاوەستابوون و بێ ترس لە خۆریان دەڕوانی. ئەوە دەقاودەق ئەو دیمەنەیە کە بە چاوی خۆم بینیم و پێش وەختیش گەنجێکی هونەرمەندی کورد بە خەیاڵ دەرکی پێکردبوو، وەک خۆی نیگاری کێشابوون، یان پێدەچێت سامان خدر خۆی هاوشێوەی ئەو دیمەنەی دیبێت. دیمەنی خۆکوژی بە کۆمەڵی بوونەوەرێک، دیمەنی بە کۆمەڵ خۆکوژی ژن. چیم بینی و چی دیمەنێکی چاوەڕوان نەکراو بوو. ئەو حەشاماتەی ژنە لەبەر ڕووناکی و گەرمی خۆرەکەدا بۆ کڕوز و دووکەڵیان لێ هەڵدەسا. نە ڕەنگی دووکەڵم دەزانی و چ ڕەنگێکە، نە ئەو بۆنەش پێشتر بە لووتم کەوتبوو. ئەوەی دەمبینی دیمەنی خۆکوژیکی بە کۆمەڵ بوو. لە چەند هەناسەیەکدا ئەو دەریای پڕ لە لاشەی ژنە پێستی سپی و بلووریان زەرد هەڵدەگەڕا، وردە وردە دەسووتان و دەبوون بە خۆڵ. پانتایی ئەو بیابانە پڕ بوو لە ئاسەواری تەپۆڵکەی سووتووی بۆر و باو و بێ ئاگاداری هەستەکانم چەند فرمێسکێک هاتبوونە ناو چاوەکانم و لەوەدا بوون بڕژێنە سەر سنگی ڕووتی فاتمە. لەو دەمەدا سەری قورس و پڕ ئازارم لەسەر دانابوو. فرمێسکی ترس و بێئاگاییم بوو بەرامبەر بەو دیمەنانەی لە پێش چاوم نمایش دەکران. یان لە ئێستامدا ناتوانم تەواوی هێزی هەستەکانم لە قوڵایی یادەوەرییەکانی ئەوسامدا ڕابگرم و ئەو هەستەی ئەوسام و ئێستا بە نووسین بکەم. لە ساتەوەختێکی کورتی دوای ئەو ڕووداوانەدا، کاتێک بیابان بێ سرتە و خامۆش بوو، لە نادیارەوە بایەکی لە ناکاو هەڵی کرد و تەپۆڵکەی تەپوتۆزی سووتووی لاشەی ژنەکانی لەگەڵ خۆیدا ڕاپێچ کردن. من و فاتمە بێدەنگ و سەرسام لێمان دەڕوانین. ئنجا سەرێکی بەسەرمدا هێنا و ڕوومەتی بە ڕووی تۆزاییمەوە نووساند و چپاندی بە گوێمدا، پێکەوە ئاهەنگیان گێڕا. پێکەوە دوابڕیاریان دا. ئینجا پەنجەکانی چەشنی شانە بە قژمدا دەهێنا و زوو زوو دەیچپاند بە گوێمدا، بە ئاگا بە غەریب، بە ئاگا بە غەریب، بە ئاگا بە. گەرمی تیشکی خۆرەکە تا دەهات زیاتر جەستەمی گەرم دادەهێنا. چاوەڕوان بووم ئاخۆ کەی دەسووتێم و سووتووی جەستەم تێکەڵ بە لمی ئەو بیابانە دەبێت. تا زنجیرەیەکی تر هەر شاد بن. ئەو دەمەی بە ئاگا هاتمەوە نەمدەزانی شەوە یان ڕۆژ. لەسەر جێگەیەکی گەرم و نەرم کەوتبووم، هەموو ئازای لەشم ئازاری دەهات. لە پشتمەوە تاکو سەر هەردوو گردەکانی سمتم سڕ ببوون و هەستم پێ نەدەکرد. بە ناو تاریکی چواردەورمدا دەستم کرد بە هاوارکردن. پڕ بە قوڕگم بانگم دەکرد بێ ئەوەی دڵنیا بم لەوەی ئاخۆ کێ دێت بە هانامەوە. گوێم لە دەنگی کردنەوەی دەرگایەک بوو، هێندە ڕووناکی لێوە هاتە ژوورێ، خێرا لام ئاشکرا بوو کە لە ژوورێکدا لەسەر جێگەیەک کەوتووم، زۆری نەبرد چەند گڵۆپێکی سپی ژوورەکەیان پڕ کرد لە ڕووناکی. ئافرەتێکی کورتە باڵای قژ ڕەشی ئەسمەری چاو زەقی سپی پۆش ڕوو بە ڕووم هات و تاوێک لێی ڕوانیم چەند وشەیەکی بە عەرەبی لەبەر خۆیەوە وت. زۆری پێ نەچوو ئافرەتێکی تر بە دەم قسەکردنەوە خۆی کرد بە ژووردا لەگەڵ ئەوەی پێشوودا پێدەچوون دەستە خوشک بن. تا دەهات گەرم دادەهاتم و بێ ئارامیم دڵی دەگوشیم. بە جل و بەرگی بەریاندا و کەرەسی ناو ژوورەکەدا بۆم دەرکەوت کە لە نەخۆشخانەم و ئەو دوو ئافرەتەش پێدەچێت پەرستار بن. بە تەنها لەو ژوورە سەرتاپا سپیەدا بووم، تەنها یەک پەنجەرەی لاکێشەیی تێدا بوو. پەردەیەکی سپی بە ڕوودا گیرابوو. پەردەکە ئەوەندە ئەستوور دیار بوو، بواری بە ڕووناکی دەرەوە نەدەدا بێتە ژوورەکەم. بێجگە لە ڕەنگی هەردوو سەر دەستەکانم کە زەرد دەیاننواند و لە تەنیشتمەوە ڕاخرابوون. بۆردێک بە دیوارەکەی بەرامبەر بە هەڵواسرابوو، بۆردەکە بە کارت و وێنە و پارچە کاغەزی ڕەنگاوڕەنگ داپۆشرابوو. وەکوو تر هەموو شتێک لە ژوورەکەمدا ڕەنگی سپی بوو. هەموو گیانم مێروولەی دەکرد. ڕووناکی ئەو گوڵۆپە سپیانەی بە بنمیچی ژوورەکەوە دەگڕان، چاوەکانمیان ئازار دەدا و قورساییان لەسەر زەینم دەکرد و گوشاریان بۆ دەهێنام. ڕووم لە دوو پەرستارەکە کرد و لێم پرسین من لە کوێم تکایە پێم بڵێن من لە کوێم؟ یەکێکیان لێی ڕوانیم و بە ئینگلیزیەکی نیوە ناچڵ و بە دەم پێکەنینەوە وتی تۆ نەخۆش نەخۆش. دیسان لێم پرسیەوە بۆچی چی ڕووی داوە؟ هەردووکیان پەنجەیان بۆ درێژ کردم و بە پێکەنینەوە و بە کۆرس وتیان نەخۆش، نەخۆشخانە. هەردووکیان قاقایان لێ دەدا و بە دەنگی بەرز بە عەرەبی دەدوان، بەردەوام بە دەورمدا دەهاتن و دەچوون، بێ ئەوەی لێم بڕوانن و چیدی وەڵامی من بدەنەوە. ئەوسا ئەو دوو پەرستارە شتێکیان بیر دەهێنامەوە، بەڵام نەمدەزانی مانای چییە و چین و چۆن خۆیان هاویشتۆتە ناو خەیاڵی منەوە. هەردووکیانم بە جلە سپیەکانیەوە هاوشێوەی دوو پۆلیس نەهاتنە پێش چاو. دەمزانی لە نەخۆشخانەم، بەڵام بۆچی و چۆن ڕێگەم کەوتۆتە ئەوێ؟ چاوەکانم لێک نان و هەوڵم دەدا بیر بکەمەوە و تاوێک بە خەیاڵ بگەڕێمەوە بۆ ڕابردووم و سۆراغێک بکەم. ئازاری لەشم ئەوەندە گوشاریان خستبووە سەر زەینم، توانای خەیاڵمیان ئیفلیج کردبوو. لەو دەمەدا گوێم لە دەنگێک بوو بە هۆڵەندی دەدوا. خێرا چاوەکانم هەڵبڕین و بە چواردەورمدا ڕوانیم. بێجگە لە دوو پەرستارەکە کە هێشتا لای ڕاستمەوە ڕاوەستابوون و بێوچان لە گەرمەی قسەکردندا بوون، چاوم گێڕا لە لای دەستی چەپمەوە ژن و پیاوێک ڕاوەستابوون و لێیان دەڕوانیم. هەردووکیان پێکەوە بە زمانی هۆڵەندی وتیان ڕۆژ باش. کابرایەکی سوورکاری سەرخڕی چاویلکە لە چاوی ڕەقەڵی باڵا بەرز، ئافرەتەکەش نموونەی ژنی هۆڵەندی بوو. باڵای هاوشێوەی کابراکە بوو. دەموچاوێکی خڕ و قژێکی زەرد و کورت و چاوەکانی سەوز. ئافرەتەکە لێم هاتە پێش و خۆی نوشتاندەوە و بە دەنگێکی نزم وتی ئێستا چۆنی؟ ئێمە هەموو تەمەنا دەکەین گوزەرانت باش بێت. لە کاتێکدا دەستێکی خستە سەر دەستم و ویستی بەردەوام بێت لە قسەکردن. من پێم وت ئەوە حاڵی منە کە دەیبینن، ئێستا پێم بڵێن من لە کوێم و چەندێکە لێرەم؟ کابرا هەڵی دایە و وتی من هانس فانز ڕاینم، لەگەڵ هاوسەر و هاوکارم مارتا فان ڕاین، کارمەندی باڵیۆزخانەی هۆڵنداین لە میسڕ. لەوەتەی تۆ لەم نەخۆشخانەیت ئێمە بە جووت شەو و ڕۆژ لاتین. کەس و کاریشت ئاگادار دەکرێنەوە، لەبارەی تەندروستیت دڵنیابە بە زووترین کات سەردانت دەکەن. بۆ وەڵامی پرسیارەکەشت ئەوە تۆ مانگ و نیوێکە لێرەیت. ئێرە نەخۆشخانەی سەلامی نێودەوڵەتییە لە قاهیرە. تکایە پێم بڵێ بۆ ڕێم کەوتۆتە ئێرە؟ لە ڕاستیدا هیچم لەبیر نەماوە. هانس بەردەوام بوو، بەڕێزت پێشتر چەند ڕۆژێک لە نەخۆشخانەیەکی شاری ئەسیوت بوویت، ئەوەی ئێمە زیاتر ئاگادار بین تۆ لە بیابان هێرشت کراوەتە سەر و ڕووت کراویتەتەوە و هەوڵی کوشتنت دراوە. ڕێبوارێک لە بیابان ڕێکەوتی کردوویت و بە برینداری تۆی گەیاندۆتە یەکێک لە نەخۆشخانەکانی ئەو شارە. لە ڕاستیدا ئێمە زیاتر درێژەی ڕووداوەکان نازانین. لەو دەمەدا چەند کەسێکی تر خۆیان کرد بە ژووردا و دەوری جێگەکەیان تەنیم، کابرایەکی کورتەباڵای سەرسپی لێم هاتە پێش و وتی مارتن، من جێگری باڵیۆزی هۆڵەندام لە میسڕ. ئێمە هەموو چاوەڕوانی فەرمانی پزیشکین، هێندەی بزانین توانای سەفەرت هەیە و سەفەرکردنت بۆ سەر تەندروستیت نابێتە کێشە، بە زووترین کات دەتگەیەنینەوە هۆڵەندا. گرنگ ئەوەیە تۆ ئێستا تەندروستیت بەرەو باشی دەچێت. جێگری باڵیۆز ئاوڕی لە هانس و مارتا دایەوە و دیسان وتی، هاوکارانم هانس و مارتا، بەردەوام لە نزیکەوە ئاگادارت دەبن و هەموو پێداویستییەکت بۆ دابین دەکەن. وەکو چۆن لە یەکەم ڕۆژەوە لێرە بە ئەرکی خۆیان هەڵساون و پێتەوە ماندوو بوون. جێگری باڵیۆز پاش ئەوەی لەگەڵ ئەو چەند کەسەی لەگەڵی هاتبوونە ژوورێ کە هەموویان جلی سپیان لەبەردا بوو، پێدەچوو پزیشک یان کارمەند بن لەو نەخۆشخانەیە. بە عەرەبی لەگەڵ یەکدا دەدوان، لەوە بوو بڕۆن و ژوورەکە بەجێ بێڵن، جێگری باڵیۆز ئاوڕێکی لێ دامەوە و وتی هیوای باشبوونت بۆ دەخوازم و بە نیازی دیدار. لە دوای ئەمەوە هەموویان لە ژوورەکەم چوونە دەرەوە و بە تەنیا بەجێیان هێشتم. کاتژمێرێک زیاتر دەبوو چاوەکانم لێک نابوون و لە بیرکردنەوەدا بووم. بە ناوازە چەندین یادەوەری پارچە پارچەم هاتنەوە یاد، بەڵام هیچیان پەیوەندیان بە کات و ساتی ئەو ڕووداوانەوە نەبوو، بەڵکو هەموو یادگاری سەردەمی منداڵیم بوون. ئەوسا یادەوریەکەم بەردەوام لە زەنگی دەرگای خەیاڵمی دەدا و ئەو شەو و ڕۆژە بەرۆکی بەرنەدام. یادگاری ئەو ڕۆژەی لەگەڵ دایکمدا تەمەنم چوارپێنج ساڵان بوو، خوو و پیشەی ڕۆژانەمان تەنها نیگارکێشان بوو. بە بیرم دێت بە درێژایی ئەو ڕۆژە دایکم گوێی لە میوزیکی جاز دەگرت، دوایین دەنگی دا بۆ تەسجیلەکە. بە جۆرێک هەموو کەرەستەی ماڵەکە لەگەڵ شەپۆلی دەنگی بەرزی میوزیکەکەدا دەلەرزین. تاوێک نیگارمان دەکێشا و جارجاریش دایکم ناوبڕێکی وەردەگرت. دەستی منی دەگرت و پێکەوە سەمامان دەکرد. پاش ئەوەی ماندوو دەبووین بۆ بەرامبەر کەنفاسەکانمان دەگەڕاینەوە و دەستمان دەکردەوە بە نیگارکێشان. بە بیرم دێت ئەو ڕۆژە من هەمان نیگاری سەر کەنفاسەکەی دایکمم دووبارە کردەوە. شوێن دەستەکانی ئەوم هەڵدەگرتەوە، ئەو چی دەکرد بە دوایدا دووبارەم دەکردەوە. جگە لەو دوو کەنفاسەی لەو کاتەدا کارمان لەسەر دەکرد، بە چواردەورماندا چەندین کەنفاسی ترمان لەسەر سێپاکان دانابوو. ئامادەمان کردبوون بۆ کاری داهاتوومان. ئەو ڕۆژە دایکم چەندین پارچە شوکولاتەی کڕیبوو، بە دەم کارکردنەوە بەردەوام خەریکی خواردنیان بووین. لەو دەمەدا دایکم شێتانە پارچە شوکولاتەکەی دەستی لە دەموچاوی خۆی هەڵسووی، بە جۆرێک دەموچاوی تاوەکو سەر و مل و شانەکانی پێ سواخ دان. تاوێک بوو بەرامبەری ڕاوەستابووم و قاقام لێ دەدا و بە پشتا دەکەوتم. ئینجا بە دەم پێکەنینەوە پارچە شوکولاتەکەی دەستم لە سەر و گوێلاکم هەڵسووی. تەنها چاوەکانم بە دەرەوە بوو. تەنانەت لێو و ددانەکانیشمان ڕەنگی قاوەییان گرتبوو. لە پڕێکدا دایکم هەردوو دەستی بەرز کردەوە و بە دەنگێکی بەرز وتی، کوا شوکولاتە نەما؟ حەزم لە شوکولاتەیە. ئەی چی بکەم ئێستا؟ ئەی هاوار چی بخۆم؟ بە پێکەنینەوە سەیرێکی منی کرد و دەستەکانی بەرز کردنەوە و دیسان وتی، ئەوەتا شوکولاتەکەی من، ئێستا دەیخۆم. پەلاماری دام و چەند زمانێکی هێنا بە ڕوومەتمدا. ئینجا لە دەستی هەڵاتم و ئەویش دەم بە پێکەنینەوە بە هۆڵەکەدا بە دوامدا ڕای دەکرد. نازانم چەندێکمان پێچوو تاوەکو دوا ئاسەواری شوکولاتەکەمان بە زمان لە ڕووی یەکتر لێستەوە. دەنگێک لەو خەیاڵی دایبڕیم پێش ئەوەی چاوەکانم بکەمەوە بۆنی یاسەمین دایان بە لوتمدا. کاتێک چاوەکانم هەڵبڕین پەرستارێکی باڵابەرزی قژڕەشی چاو گەورە بەرەو لای من دەهات. مێزێکی تایە لە ژێری بە دوای خۆیدا هێنا و لە لای جێگەکەمەوە ڕایگرت و سەرنجی لە دەموچاوم دا و زەردەخەنێکی بۆ کردم. پاش ئەوەی پەردەیەکی بە چواردەوری جێگەکەمدا گێڕا، سەرچەفەکەی لەسەر لادام، بە پەڕۆیەکی تەڕ لە تەوقی سەرمەوە تا نۆکی پێکانمی پاک کردەوە. چاوم لێ نەدەتروکاند و ئەویش ناوبەناو لێی دەڕوانیم و زوو زوو زەردەیەکی بۆ دەکردم. بەردەوام ئازاری لەشم لە ژێر دەستیدا دەیانزیڕاند. کاتێک تەواو بوو لە ڕۆیشتن بوو، بانگم لێ کرد و سپاسم کرد. بێ ئەوەی وەڵامم بداتەوە، دیسان زەردەخەنەیەکی بۆ کردم و لێی دا و ڕۆیشت. ڕۆژی دوایی بە ئاگا هاتمەوە لە دەنگەدەنگ و جەنجاڵی ناو ژوورەکەمدا. نە برسیم بوو نە تینوو. دیار بوو لە ڕێگەی ئەو حەب و دەرزیانەوە ئەوەندە داوودەرمانیان دەڕژاندە گەدە و خوێنمەوە، ئیدی پێویستیم بە نان و ئاو نەمابوو. جێگری باڵیۆز لەبەر پەنجەرەی ژوورەکەمدا لەگەڵ دوو پزیشکدا ڕاوەستابوو. مارتا و هانس خەریکی کارت و کاغەز هەڵواسین بوون و بە بۆردی سەر دیوارەکەی بەرامبەرمدا، ئەوەی سەرنجمی لەسەر ئەو بۆردە ڕاگرت ئەوە بوو کە چاوەکانم لە ڕۆژی پێشوو باشتریان دەبینی و یەک یەک کارتەکانم لێ جیاک دەکردەوە و چەند نووسینێکیشم بۆ دەخوێندرایەوە. سێ پەرستاریش لە ژوورەکەدا پێکەوە ڕاوەستابوون و بە عەرەبی لەگەڵ یەک دەدوان و هەموو سەرقاڵ بوون بە قسەکردنەوە. کەسیان ئاگایان لای من نەبوو. بە فرسەتم زانی و بێدەنگ تاوێک لە کارتەکانم ڕوانی، گەلێکیان بە خەتی گەورە لەسەریان نووسرابوو تەندروستیت باش بێت. دیار بوو مارتا لەو کاتەدا بە ڕێکەوت بۆ لای کۆمێدی تەنیشت جێگەکەی من هاتبوو. لێی ڕوانیم و بە دەنگێکی بەرز وەکو بیەوێت هەمووانی لێ ئاگادار بکاتەوە وتی، مارتن چۆنیت ئازیز؟ ئەوە بە ئاگایت؟ زەردەخەنەیەکم بۆ کرد و سەرێکم بۆ لەقاند. وەکو هەموو چاوەڕوانی منیان کردبێت چواردەوری جێگەکەیان دام و کەوتنە لێڕوانینم. جێگری باڵیۆز دەستێکی خستە سەر دەستم و بە هێواشی پێی وتم، مارتین لە نزیکترین کاتدا دەگەڕێتەوە بۆ وڵاتەکەی خۆمان. زیاتر لێم هاتە پێش و دەنگی نزم کردەوە و چاوی لە چاوەکانم بڕین و بە هێواشی وتی، وەکو باڵیۆزخانەی هۆڵەندا لە میسڕ، ئەو ئەرکەی لەسەر شانی ئێمە بوو، بێ کەم و زیاد من و هاوکارانم پێی هەڵساوین. ئێستا ئەوەی ماوە ئەوەیە بتنێرینەوە بۆ هۆڵەندا. مارتا دەستەکانی خستە سەر قەراغی جێگەکەم و وتی، تەواو مارتن، ئەمڕۆ سبەی بە کەسوکارت و هۆڵەندا و ئەمستەردام شاد دەبیتەوە. جێگری باڵیۆز نووشتانەوە و خۆی لێم نزیک کردەوە و لە بن لێوەوە چپاندی، مارتن تۆ پێش زیاتر لە ساڵ و نیوێک بۆ هەفتەیەک لە ڕێگەی مۆزەخانەی نیشتیمانی ئەمستەردامەوە بۆ میسڕ نێردراویت بە مەبەستی سەردانیکردنی مۆزەخانەی نیشتیمانی قاهیرە. بەڵکو ئەوسا بەڕێزت نە پەیوەندیت کردبوو بە مۆزەخانەوە لە قاهیرە نە ئێمەشت ئاگەدار کردەوە، کەچی پلانێکی ترت هەبوون. زیاتر لە ساڵ و نیوێک لە قاهیرە یان لە هەر جێگەیەکی تر بووبێتی لە باشووری ئەفریقا، ئێمە لەگەڵ دایک و باوکت و کارمەندانی باڵیۆزخانەی هۆڵەندا لە میسڕ و حکومەت لێرە هەموو هەوڵێکمان دا بۆ دۆزینەوەت. هەرچەندە ئێمە لامان وابوو کە تۆ ڕفێندرابیت و لە جێگەیەکی دەست بەسەر بیت. تۆ دەبوایە ئەو ماوە زۆرەی لێرە بوویت ئێمەت ئاگادار بکردایەتەوە. تەنها بە نامەیەک یان تەلەفۆنێک، چونکە باڵیۆزخانەی هۆڵندا لە میسڕ ماڵی هەموو هۆڵندییەکە کە دێتە ناو سنووری ئەم وڵاتەوە. مانگ و نیوێک پێش ئێستا کەسێک تۆی بە نیوەمردوویی گەیاندبووە نەخۆشخانەی سەلامە لە شاری ئەسیوط. هەر هەمان کەس پەیوەندی بە ئێمەشەوە کرد، گوایە تەرمی هۆڵندییەک بە ناوی مارتن سەلەمۆ لە فڵان نەخۆشخانەیە. ئەو کەسە تۆی بە مردوویی لە دەرەوەی شاری ئەسیوط لە بیابان بە ڕێکەوت دۆزیوەتەوە. هەرچەندە ئەو نەویست ناوی خۆی ئاشکرا بکات، پێدەچێت هەر ئەو خۆشی تاوانبارەکە بێت. ئەوەندەی من لە نەخۆشخانەی ئەسیوتم بیستبێت، یەکەم ڕۆژ تۆیان بە ڕووتی گەیاندۆتە ئەو نەخۆشخانەیە. جزدان و پاسپۆرتەکەت و هەرچێکت لەو کاتەدا پێ بووە بردوویانە. پۆلیسی شاری ئەسیوت بەردەوام لە گەڕاندان، لە داهاتوودا هەر هەواڵێکی نوێمان زانی، بێگومان ئاگادارت دەکەینەوە. بەهەرحاڵ گرنگ ئەوەیە تۆ لە ژیاندا ماویت. لە کۆتاییدا تەمەنای چاکبوونەوەت بۆ دەخوازم. پاشان جێگری باڵیۆز ڕاست بۆوە و لەگەڵ پزیشکەکاندا بەدەم قسەکردنەوە لە ژوورەکە چوونە دەرەوە. قسەکانی بە جۆرێک قورساییان لەسەر زەینم کرد، لەو ساتەدا بێ ئاگا مام لەوەی لە چواردەورم چی ڕوویدا و کێ چی وت. زیاتر بیرم لەوە دەکردەوە کەسێک منی گەیاندۆتە نەخۆشخانەی ئەسیوط. کەسێک پەیوەندی کردووە بە باڵیۆزخانەی هۆڵنداوە. گوایە تەرمی مارتن ناوێک لەوێ ئەو قسانی جێگری باڵیۆز کردنی لە بەر گوێکانمدا دەزرنگانەوە. تاوێک بوو چاوەکانم لێک نابوو. دەنگم لە خۆم بڕیبوو. دیار بوو مارتا و هانس لایان وابوو کە من خەوتبم. لە سوچێکی ژوورەکەدا لەسەر دوو کورسی دانیشتبوون و باسی ژیانی خۆیان لە میسڕ دەکرد. گوێم لێ بوو مارتا بە هەنسی وت، ئەم ئاڵۆزییە سیاسیەی ئێستا وڵاتی میسڕ گیرۆدەی بووە، بۆ ئێمەیەکی ئەوروپی گونجاو نییە. هەمان ڕام هەیە ئەگەر وا بڕوات شەریعە دەبێتە تاکە یاسا و ڕێسای وڵات. ئەوسا ئەم وڵاتە نەک تەنها بۆ ئێمە بەڵکو جێگەی هیچ مرۆڤێکی ئاسایی تێدا نابێتەوە. بەداخم بەشێکی گرنگی مێژووی مرۆڤایەتی لەم جێگەیەدایە. ئەگەر ئەو سەلەفیانە دەسەڵاتی ئێرە بگرنە دەست، دڵنیام دار و بەردی ئەو ئەهرامانە دەخەنە دەریای سوورەوە. چەند جارێک خەوم لێ کەوت و دیسان بە ئاگا هاتمەوە. ئەوان هێشتا هەر دانیشتبوون و بە درێژایی ئەو دوانیوەڕۆیە بەردەوام باسی ئێستا و ئەوسای خۆیان دەکرد. بە قسەکانیاندا دیار بوو کە دوای دە ساڵێک ژیانیان لە میسر بیانەوێت بە زووترین کات بگەڕێنەوە بۆ هۆڵەندا. ڕۆژی دوایی ئەو ڕۆژە مارتا بە ئاگای هێنام، پاش ئەوەی سەرنجی لە دەموچاوم دا، بە دەم پێکەنینەوە پێی وتم، هەستە خەو خۆش، وا دوانیوەڕۆیە. پێکەوە لەگەڵ هانس کارتۆنێکیان لەسەر مێزێک دانابوو، ئەو کارت و کاغەزانەی ڕۆژانی پێشوو بە بۆردەکەوە هەڵیان واسیبوو، یەک یەک لێیان دەکردنەوە و لە کارتۆنەکەیان دەنا. هانس بە دەم لێکردنەوەی کارتەکانەوە لەبەر خۆیەوە وتی، مارتن، کاتژمێر یەکی شەو دەبێت لە فڕۆکەخانە بیت. ئەنجا مارتا ڕوو بە ڕووم هات، لە کاتێکدا دوو بەستە کارتی لەسەر یەک کەڵەکەکراوی بە دەستەوە بوو، وتی، ناتەوێت بزانیت کێ ئەم هەموو کارتە جوانەی بۆ ناردوویت؟ سەیرێکی مارتام کرد و پێم وت، بە دڵنیاییەوە لەوەتەی لێرە چاوم کردووەتەوە بە سەرنجەوە لێیان دەڕوانم. ئەوە هەمووی نییە، بەڵکو چەندە لێرە دەبینیت دوو ئەوەندەش لە باڵیۆزخانەیە. هەوڵ دەدەم هەموویان بە پۆست بۆ ئەدرەسی ماڵەکەتان ڕەوانە بکەم. ئەوسا لە ماڵەوە بە هێمنی دەتوانیت سەیری هەموویان بکەیت. سەرێکم بۆ مارتا لەقاند و هیچم نەوت. لە کاتێکدا ئەوان هەموو سەرقاڵ بوون، سەرێکم هەڵبڕی و لە ژێر سەرچەفە تەنکەکەوە دەستم کرد بە جوڵانی دەست و قاچەکانم، کە هێشتا هەستم بە جۆرێک لە سڕیان دەکرد و بێ وچان مێروولەیان دەکرد. دەستەکانم هەڵبڕین و خستمنە سەر دەموچاوم، زوو زوو بە خۆمم دەوت، ئەمشەو دەگەڕێمەوە بۆ ماڵەوە، دەگەڕێمەوە بۆ ئەمستەردام. مارتا لەو دەمەدا لەسەر قەراغی جێگەکەم دانیشتبوو. لەبەر خۆیەوە وتی، ئەڵێم مارتن، ئەو ماوە زۆرەی تۆ بێهۆش بوویت، باوکت لات بوو، زۆر خەمبار و تێکشکاو دیار بوو. شەو و ڕۆژ بە دیارتەوە بوو. چاوەڕوان بوو ئاخۆ کەی چاوت دەکەیتەوە. بە سەرسوڕمانێکەوە لە مارتام ڕوانی و پرسیم، باوکم؟ بەڵێ باوکت. ئەی کارڵ باوکت نییە؟ کارڵ؟ کارڵ لێرە بوو؟ چەند ڕۆژێک پێش ئێستا گەڕایەوە بۆ هۆڵندا. بۆ هەواڵپرسینت هەموو ڕۆژێک پەیوەندی بە باڵیۆزخانەوە دەکات. من بە تەلەفۆن هەواڵی بەئاگاهاتنی تۆم پێ ڕاگەیاند. ئەی دایکم؟ پاش تاوێک بێدەنگی مارتا بێ ئەوەی لێم بڕوانێت سەرێکی داخست و بە غەمگینیەوە وتی، ئێمە هەموو بە داخ بووین. شێرپەنجە بواری ئەوەی پێ نەدا بە تۆ شاد ببێتەوە. چەندین جار بەو نەخۆشیەوە بۆ سۆراغی تۆ بە مانگ لێرە بوو. مرۆڤێکی ئەوەندە جوان و پڕ بەهرە شایانی ئەوە نییە بە نەخۆشی شێرپەنجە و ئاوا بە زەلیلی بمرێت. گەدەم گوشرابوو، هەستم دەکرد لەوەدا بووم بڕشێمەوە. چاوەکانم پڕ بوون لە فرمێسک و بێ خواستی خۆم زوو زوو دەنگم لێ بەرز دەکردەوە. نازانم زیاتر چی ڕوویدا، یان دەبێت مارتا و هانس لەو کاتەدا چییان کردبێت. تەنها ئەوەندەم لەبیرە چاوەکانم لێک نابوون و توند دەستەکانم لە قەراغی جێگەکەم گیر کردبوو. پاژنەی پێکانم بە خوارووی قەرەوێڵەکەدا دەکێشا. پێدەچوو لەو کاتەدا پەرستارەکان دەرزی بێهۆشیان لێدابم. لە دەنگێکی گڕ بە ئاگا هاتمەوە کە جارجار لەگەڵ دەنگی دایکمدا تێکەڵ دەبوو. بەردەوام گوێم لێ بوو، مارتن، مارتن. ویستم خێرا چاوەکانم هەڵبڕم و لە چواردەوەرم بڕوانم. پێڵوی چاوەکانم ئەوەندە گران بوون. بۆم هەڵنەدەبڕان. بێوچان زۆرم لە خۆم دەکرد و سەرم بە ڕاست و چەپمدا با دەدا. کاتێک بە ئەستەم چاوەکانم کردنەوە، تارمایی زەلامێکی درێژ لە لای سەرمەوە ڕاوەستابوو. بە دەستێکم چاوەکانم هەڵگڵۆفت و دووبارە لێم ڕوانیەوە، بە شپرزەییەوە سەرێکم هەڵبڕی و بە سەرنجەوە لە سەرەوە بۆ خوار لێم ڕوانی، لە کاتێکدا هێشتا دڵنیا نەبووم لەوەی کێ دەبینم. ئەو وتی مارتن ئازیزم شکور بۆ خوا کە ماویت. خێرا دەنگیم ناسیەوە. زۆرم لە خۆم کرد تاوەکو لەسەر جێگەکەم خۆم ڕاست کەمەوە و دابنیشم. بە شپرزەییەکەوە وتم کارڵ. کارڵ تۆیت؟ دانەوێ و بەسەرم دا و هەردوو باڵە درێژەکانی بڵاو کردنەوە و باوەشی پێتا کردم و توند بە خۆیەوە گوشیمی. دەم و چاوی لەسەر شانم دانا و گیانی دەلەرزی. ئینجا لە پڕێکدا دایە پڕمەی گریان. خۆمم پێ ڕانەگیرا و بە قووڵی تاوێک بەسەر یەکدیدا گریاین. هێشتا دەستی بەر نەدابووم و بەدەم گریان و هەنسک هەڵکێشانەوە وتی، هەستە. هەستە با بڕۆینەوە بۆ ماڵەوە. هەناسێکی قوڵم هەڵکێشا و لەبەر خۆمە وتم بە شانازییەوە. دوای ئەوەی کاڕڵ چەندین جار ڕوومەتەکانی ماچ کردم و تاوێک بوو دەموچاومی لە ناو هەردوو دەست و پەنجە درێژەکانی ڕاگرتبوو، بێ وچان لە چاوەکانمی دەڕوانی، وەکو بیەوێت لەوە دڵنیا بێت کە ئەوە مارتن خۆیەتی، لەو کاتەدا گوێم لە دەنگی مارتا بوو، وتی دەی کوڕینە دەست و بردی لێ بکەن. هانس هاتە پێشەوە لێم و سەرێکی بادا و لێی پرسیم پێم بڵێ مارتن ئامادەیت بۆ گەڕانەوەت؟ بۆ باوەشی نیشتیمانی باوکت؟ سەیرێکم کرد و بە پێکەنینەوە پێم وت نەخێر. هانس بە شانازیەوە ئامادەم بگەڕێمەوە بۆ باوەشی نیشتیمانی دایکم. هەموو دەستمان کرد بە پێکەنین و هانس وتی بمبورە با بەدڵی تۆ بێت. لەو دەمەدا چەند کارمەندێکی نەخۆشخانەکە خۆیان کرد بە ژووردا، یەکێکیان کورسێکی تایە لە ژێری بەدەستەوە و تا تەنیشت جێگەکەم هێنای. کارڵ و هانس لێیان هاتنە پێش و ویستیان یارمەتیم بدەن تاوەکو بچمە سەر کورسیەکە. هێشتا ماسولکەکانی لەشم سڕ و ماندوو بوون، بە ئەستەم توانیم پێکانم لەسەر جێگەکە دابگرم و لەسەر کورسیەکە دابنیشم. پاشان کارڵ لە پشتمەوە ڕاوەستا و دەستی کرد بە پاڵپێوەنانم. کاتێک گەیشتینە دەرەوەی نەخۆشخانەکە، پۆلیسێکی سپیپۆش دارێکی لە بن هەنگڵدا بوو، ڕاست لەبەر دەرکی دەرەوەی نەخۆشخانەکەدا ڕاوەستابوو. هەموو مووەکانی لەشم ڕاست بوونەوە و کتوپڕ عارەقەیەکی سارد لەشمی تەڕ کرد. تاوەکو لێی تێپەڕین چاوەکانم لێک نابوون. گەشتینە لای ئۆتۆمبێلێکی نەخۆشبەر، دوا ماڵئاواییمان لە مارتا و هانس و پەرستار و پزیشکەکان کرد. هەموو یەک یەک دەستی تەوقەیان بۆ درێژ کردم و بە گەرمی هیوای چاکبوونەوەیان بۆ خواستم. من و کاڕڵ لە کابینەی پشتەوەی ئوتومبێلەکەدا بە شانی یەکەوە دانیشتین. کابرایەکی ڕەشتاڵی لاوازیش ئوتومبێلەکەی لێ دەخوڕی و ئافرەتێکی سپیپۆشیش لە پێشەوە دانیشتبوو. بەردەوام بە درێژایی ئەو ڕێگەیە کاتژمێرێک زیاتر دەبوو بەڕێوە بووین، دەمیان دانەخست و بێ وچان بە دەنگی بەرز قسەیان دەکرد. کارڵ تورەکەیەکی ڕاست و چەپ لە مل کردبوو، پێش ئەوەی بگەینە فڕۆکەخانە کردیەوە و یەک یەک تەماشای پاسپۆرتەکانی کرد. لە کاتێکدا سەرقاڵی تەماشاکردنی ناو تورەکەکە بوو، گورزەیەک کلیلی دەرهێنا و لەسەر ڕانی چەپی داینا، بێ ئەوەی پرسی پێ بکەم گورزە کلیلەکەم خستنە نێو مشت و لێم پرسی، کارڵ، ئەو هەموو کلیلانە چین؟ بێ ئەوەی لێم بڕوانێت بەدەم تەماشاکردنی ناو تورەکەکەوە وتی، کلیلی ماڵەوەن. گورزە کلیلەکەم لە ناو مشتم توند گرت. ڕووم لە کارڵ وەگێڕا و بێدەنگ لە گوڵۆپی شەقامەکانم دەڕوانی، لە کاتێکدا کە ئوتومبێلەکە بە خێرایی بەلایاندا تێدەپەڕی. زنجیرەی 32 پێنجی مانگی چوار دوای زیاتر لە ساڵ و نیوێک بۆ شاری ئەمستردام گەڕامەوە. ئەو بەیانی. بەجێ بە سەوزەکەی کارڵ گەشتینە ناو شار و خۆمان بە کۆڵانی فرێدریکدا کرد. باران بە لێزمە دەباری و ڕەشەباش سەمای بە لێشاوی تنۆکی بارانەکان دەکرد. کاتێک گەڕەکەکەمانم بینی کە چۆن نوێ کرابووە و دار بە ڕۆپیرەکان و دار گڵۆپەکانی سەر شۆستەکان لابراون، غەریب و ڕەش و ڕووت هاتە پێش چاوم. لە سەرەتاوە وام دەزانی کارل بە هەڵە ڕۆیشتووە، خۆی کردووە بە کۆڵانێکی تردا. کاتێک گەیشتینە بەردەمی ماڵەکەمان، ڕوانیم ئەو داربەڕووانەی بە هەموو تەمەنی من بە چواردەوری ماڵەکەماندا بوون، ئاسەواریان نەمابوو. لە جێگایان نەمامی کورتە باڵا و زەردەڵە نێژرابوون. چواردەوری ماڵەکە یەک پارچە کرابوو بە هەرێس. ڕەنگی دەرگای گەراج و ماڵەکەشمان گۆڕابوو. کارڵ جێبەکەی لە بەردەمی گەراجەکەدا ڕاگرت و دابەزی لە ماڵەکەم دەڕوانی و هێشتا کلیلەکانم توند لە ناو مشتم گرتبوو. کاتێک لە ناو لەپی دەستم ڕوانی بینیم ئاسەواری فۆرمی چەندین کلیل لە پێستی بەری دەستمدا دیار بوو. خۆم دەرگای ماڵەکەمانم کردەوە. پێش کارڵ چوومە ناو داڵانەکە و تاوێک لە دیوارەکانم ڕوانی. زۆرم لە خۆم کرد و بە چەند هەنگاوێک خۆم گەیاندە هۆڵی دانیشتنەکە و لە ناوەڕاستیدا ڕاوەستام. بێجگە لە دوو کورسی و مێزێک کە تەلەفزیۆنێکی لەسەر بوو، هیچی تری تێدا نەبوو. تەنانەت دیوارەکانیشی سپی کرابوونەوە و هیچیان پێوە نەبوو. بێ دەنگێک دایگرتم و بەردەوام دەستەکانم لێک هەڵدەگڵۆفین و لە تینوواندا قوڕگم بە مەڵاشوومەوە نووسابوو. تووشی تەنگە نەفەسێک ببووم، سنگم وەختە بوو شەق بەرێ. ئینجا چووم بۆ مەتبەخەکە و لەوێوە بێ ئەوەی ئاوڕ لە کارڵ بدەمەوە کە بەردەوام بە دوامەوە بوو، زوو زوو بە سەرنجەوە لێی دەڕوانیم، گیانی پڕ لە ئازار و سڕم بە دوای خۆمدا کێش کرد و چووم بۆ نهۆمی سەرەوە. یەک بە یەکی ژوورەکانم بەسەر کردەوە. بێجگە لە ژوورەکەی دایکم کە قەڕەوێڵێکی ئاسن و دۆشەکێک و بەتانییەکی لەسەر قەد کرابوو، وەکوتر هەموو ماڵەکە گسکی لێ درابوو. دیوارەکانی لە سەرەوە تا خوار پاک کرابوونەوە و ڕەنگی سپی کرابوون. کاتێک گوێم لە دەنگی پێیەکانی کارڵ بوو بە پلیکانەکاندا هات بۆ نهۆمی سەرەوە، چاوەکانم تەڕ بوون. ویستم کارڵ دڵشکاو و بێزار نەمبینێت. خێرا چووم بۆ حەمامەکە و لەسەر دەستشۆرەکە و دوو چنگ ئاوم پڕژاند بە دەموچاومدا. کاتێک لە ئاوێنەکەدا لە خۆمم ڕوانی، چەند هەناسەیەکی پێچوو هەتا ڕووخساری خۆمم تێدا ناسیەوە. کاتێک کارڵ هاتە بەردەمم، گۆزەیەکی دەسکداری سەرگیراوی بە دەستەوە بوو. بۆی ڕاگرتم و پێی وتم، ئەوەش خۆڵی لاشەی دایکتە. کاتێک بە دڵتەنگییەکەوە گۆزەکەم لێ وەرگرت، زەرفێکیشی لە گیرفان دەرهێنا و ئەویشی بۆ ڕاگرتم و دیسان وتی، دایکت داوای لێ کردم ئەم زەرفەشت بدەمێ. تاوێک بێدەنگ لە گۆزە و سەرفەکەی دەستیم ڕوانی و لە دڵی خۆمدا وتم، دایکە ئەوە پێت شاد بوومەوە. کاتێک لەگەڵ کارڵ لە داڵانی نهۆمی سەرەوەدا ڕاوەستابووین، پشتم تێگرت و چووم بۆ ژوورەکەی خۆم. گۆزە و زەرفەکەی دەستیم لەسەر قەراغی پەنجەرەکە دانا و بێدەنگ بۆ لای کارڵ گەڕامەوە. کارڵ بە سەرسامییەکەوە لێی ڕوانیم و پێی وتم، مارتن، دەزانم ماڵەکە ئاوا بۆ تۆ ناخۆشە، بە چۆڵی دەیبینیت، بەڵام بێخەم بە، هەموو شتێکی تۆ دایکتم پاراستووە و لە گەراجەکەن. بە ساردییەکەوە لە کارڵم ڕوانی و لێم پرسی، پێم بڵێ دایکم کەی مرد؟ شەش مانگێک پێش ئەمڕۆ. لە نەخۆشخانە کۆچی دوایی کرد. هەر چنگێکی مابووەوە. ئەو شێرپەنجە کوشندەیە ئازای گیانی خواردبوو. ئەندامەکانی لەشی لە کار کەوتبوون، بەڵام چاوەکانی شەو و ڕۆژ زرت دەیانڕوانی و چاوەڕوانی بینینەوەی تۆیان دەکرد. پێش ئەوەی تەواو پەکی بکەوێت بەو نەخۆشیەوە هەرسێکمان بۆ سۆراغی تۆ بەردەوام بە ڕێگەی میسڕەوە بووین. هەرسێکتان؟ بەڵێ من و دایکت و کارمن. دڵم داخوپا، تەزوویەک لە تەوقی سەرمەوە تا کەڵە پەنجەی پێیەکانم ڕای وەشاندم. سەرم هەڵبڕی و تاوێک لە بنمیچی داڵانەکەم ڕوانی، وەکو لە خەیاڵمدا لە وێنەیەکی کارمن بگەڕێم، شڵەژام و بە دەنگێکی گڕ پرسیم کارمن؟ چۆن کارمن؟ یانی کارمن بەردەوام قسەکەم بۆ تەواو نەکرا، پاشان کارڵ بەردەوام بوو وتی بەڵێ کارمن ئەو پەیوەندی لێ نەبڕیوین. دوای سەفەرەکەی تۆ بۆ میسر، کاتێ دوو هەفتە بەسەردا تێپەڕی و تۆ هیچ هەواڵێکت نەبوو، ئنجا دایکت پەیوەندی کرد بە بەڕێوبەری مۆزەخانەوە. مەبەستم هێنری پراغە، لێپرسراوی کارەکەت. ئەوسا هێنری پەیوەندی کرد بە مۆزەخانەی قاهیرەوە. ئنجا لامان ئاشکرا بوو تۆ پەیوەندیت بەو مۆزەخانەیەوە نەکردووە. دەمانزانی لەو ڕۆژ و لەو کاتەدا لە فڕۆکەخانەی قاهیرە دابەزیبوویت، بەڵام لە دوای ئەو ڕۆژەوە کەس هیچ هەواڵێکی نەدەزانیت. دەزانیت مارتن، ئێمە چەند هەواڵمان دا، باوەڕ بکە زیاتر لە ملیۆنێک وێنەی تۆمان کۆپی کرد و بە هەموو کوچە و کۆڵانەکانی شار و شارۆچکەکانی وڵاتی میسردا بڵاومان کردەوە. ئینجا با هەوڵ و کۆششی کارمەندانی باڵیۆزخانەی هۆڵەندا لەولاوە بوەستێ. چەندێک پێمانەوە ماندوو بوون. حکوومەتی میسریش بە هەمان شێوە تیمێکیان لەگەڵماندا تەرخان کردبوو. بە دوو شۆفێر و دوو ئوتومبێلی خۆیانەوە لەسەر نەخشەی سەرتاسەری وڵاتی میسر لەگەڵماندا گەڕان. هەروا ئاسان نەبوو بۆ من لەگەڵ ئافرەتێکی نەخۆشی وەکو دایکت و یەکێکی تری دووگیان بە ئەو گەرمایەش لەولاوە بوەسێ. باوەڕ بکە جێگە نەمابوو لە میسردا نەچین جگە لەو جێگەی منی لێبووم. کام جێگە؟ ئاخ کارڵ، لە ڕاستیدا خۆشم نازانم لە کام جێگە بووم. چەندین جار لە ڕادیۆ و تەلەفیزیۆنەکانی ئەو وڵاتەوە بانگەوازمان بڵاو کردەوە. تەنانەت دایکت خۆی دوو جار چووە سەر تەلەفزیۆن و بە دەنگ و ڕەنگی خۆی بانگەوازی کرد. کارڵ، با پشوویەک بدەم، ئەوسا زیاتر قسەی لەسەر دەکەین. ئێستا پێم بڵێ کارمن چۆنە و لە کوێیە؟ باشە زۆر باشە لێرێ لە ئەمستەردام لەگەڵ کچەکەیدا دەژی. چی؟ کارڵ، ئایا تۆ دەزانیت من پرسیاری کێت لێ دەکەم؟ بەڵێ، بە دڵنیایەوە کارمن فرانکلین ساڵ و نیوێک پێش ئێستا لە بەلجیکاوە گواستیەوە تا لە ئەمستەردام نزیکی ئێمە بژی. ئەی دایکی؟ هەروەها تۆ باسی منداڵت کرد، کارمن منداڵی هەیە؟ تۆ دڵنیایت کە وابزانم کارمن پەیوەندی لەگەڵ دایکی نەماوە، کچەکەشی ناوی لۆتەیە و تەمەنی وا دەبێت بە ساڵێک. تاوێک بێدەنگ سەرنجم لە چاوەکانی کارڵدا، بێ ئەوەی زیاتر بڵێم پشتم لە کارڵ کرد، چەند هەنگاوێکم نا و دەستم بە قەراغی تەیمانی پلیکانەکانەوە گرت و هێواش هێواش چوومە خوارێ. لە هۆڵەکە لەسەر یەکێک لە کورسییەکان بێدەنگ دانیشتم. ناوی کارمن و لۆتە بەردەوام لەبەر گوێکانمدا دەزرنگانەوە. کارل هێشتا لە نهۆمی سەرەوە بوو. کاتێ لەناو بێدەنگی ژوورەکەدا و لەسەر کورسییەک چاوەکانم لێک نان و خۆم لێ درێژ کرد، کتوپڕ خۆم لە بیابانێکدا دییەوە. بەردەوام لم بەسەرمدا دەباری و ڕەشەبایەکیش شەپۆلی بە لمەکە دەدا و وەک مزراح بە دەوری خۆمدا دەخولاندەوە. لە ناو ئەو دەریای لمەدا بێ ئارام پەلەقاژە و باڵەکوتەم بوو. دەستم دەکوتا لە چواردەورم گڤەی باکە وەک کوتەکێک دەیدا لە پەردەی گوێکانم. دەنکە لمە سووراوەبووەکانیش یەک یەک گەرمی خۆیان لە پێستم دەسووی. بۆنی میزی جرج لووتیان پڕ کردبووم. چاوەکانم پڕ بوون لەو وردە زیخانەی وەک پشکۆ دەگەڕان. چەند جارێک لووتم بە لووتی مەرگدا تەقییەوە. لە دەنگی خۆم بە ئاگا هاتمەوە و بینیم کارڵ لە پێشمدا بە چۆکدا هاتبوو. هەردوو دەستەکانمی توند گرتبوو، بۆنی ئارەقەی لەشی خۆمم دەکرد. کارڵ پاش ئەوەی بە بەزەییەکەوە لە چاوەکانمی ڕوانی، پێی وتم وەرە با بڕۆین، دەچین بۆ سەنتەری شار. پاشان لەوێ لە چێشتخانەیەک نان دەخۆین. چەند ڕۆژێکی بەسەردا تێپەڕی، هەستم دەکرد ئەو ڕووداوانە هەمووی یەک یەک لە قوڵایی ڕۆحمدا لانەیان بۆ خۆیان دروست دەکرد و بوون بە بەشێک لە من و لێم جیا نابنەوە. برینەکانی سەر جەستەم و ناو ڕۆحم ئەوەندە سەختن بە هیچ دەوایەک ساڕێژ نابنەوە. نەمدەوێرا بۆ ساتێکیش چییە چاوەکانم لێک بنێم. شەوان بە سێ دەنک حەپی ڤالیۆم چەند کاتژمێرێک دەخەوتم. بە بیرم دێت سمکۆ فەرهاد هەموو جارێک پێی دەوتم توانیم جەستەم لە ناو جەنگدا دەرباز بکەم و لێی هەڵبێم، بەڵام ئەبەد ناتوانم جەنگ لە ناو ڕۆحم دەربکەم. سمکۆ ئەمەی لە کاتێکدا دەوت کە من لێم دەپرسی بۆچی تۆ تەنها لە ڕابردوو دەدوێیت؟ لە بەسی ڕابردوو جەنگ زیاتر هیچ باسێکی تری لا نییە. ئەوسا کارڵ هەموو شتێکی بۆ ساز و ئامادە کردبووم و زۆر ماندوو دەبووم پێمەوە. نەمتوانی لە هیچ یەکێک لەو شتانەی بۆ حەوانەم ئامادەی کردبوون. بە دڵ بەشدار ببم. ماڵەکە لە یادەوەرییەکانم پاکرابووەوە. بۆنی ڕابردووی لێ نەدەهات. مۆرگ و جێگە دەستی دایکم سڕابوونەوە. لە ڕێگەی هیچ هەستێکمەوە نەمدەتوانی لە ماڵەکەدا ساتێک بە ڕۆحی دایکم بکەوم و یادەوەرییەکی سەردەمی منداڵیم زیندوو بکەمەوە. وا هەستم دەکرد بە شێوەیەکی کاتی تێیدا دەژیم. بەردەوام بە خۆمم دەوت کاتێک دێت لە گۆشەیەک کە نازانم ئێرەیە یان جێگەیەکی تر دیسان ژیان دەست پێ بکەمەوە. هەفتەیەک بوو لە میسر گەڕابوومەوە. ئەو بەیانییە وەکو هەموو بەیانییەکی تری ئەو هەفتەیە لە دەنگی خۆم و لە ناو تەڕی ئارەقەی لەشمدا بە ئاگا هاتمەوە. ماڵەکە بێدەنگ بوو. پەنجەرەی ژوورەکەم هێشتا پەردەمان پێوە نەگرتبوو. بەیانیان زوو ژوورەکەمی پڕ دەکرد لە ڕووناکی. ئەو بەیانییە بە هەڵەداوان لە ناو جێگەکەم هاتمە دەر. پانتۆڵ و کراسەکەم کە ڕۆژی پێشوو بەسەر قەراغی جێگەکەمدا دابوو، لەبەرم کردن و بە پەلە لە ژوورەکەم دەرچووم. دیار بوو کاڕڵ هێشتا خەوتبوو. پاش چەند هەناسەیەک خۆمم لە ناو باخەکەماندا دییەوە. هەوایەکی سارد و شێدار دای بە ڕوومدا. هەرێزەکە هێشتا تەڕی شەونمی شەوی لەسەر بوو. گەڵای درەختەکان تەڕ دەیاننواند. هەوای ئەو بەیانییە ئەوەندە شێدار بوو کە تەیمانی جاڵجاڵۆکەکانیش دڵۆپ دڵۆپ شەونمیان لێ دەچۆڕا. ڕیزبەندی دڵۆپی شەونمەکان بە خەتی تەیمانی جاڵجاڵۆکەکانەوە لە ملوانکەی مەرجان دەچوو. ئەو بەیانییە نە باڵندەیەکم بینی بفڕێ و نە گوێم لە دەنگی جریوە و خوێندنیشیان بوو. لە دوور گوێم لێ بوو زەنگی کەنیسەیەک بێوچان لێی دەدا. بەرەو سەنتەری شار کەوتمە ڕێ، لە خەیاڵمدا بوو سەر پێیانە سەردانی قاوەخانەی گراند بکەم. بە خۆمم وت بەم بەیانییە زووە تەنها خزمەتچییەکان لەوێن. وزەی خواستێک لە ناخمدا داوای لێ دەکردم پێیەکانم هەڵبگرم و هێز بدەمە بەر خۆم تا خێرا بگەمە سەنتەری شار. ئاسەواری برین و شکاویەکانی لەشم لەگەڵ هەموو هەنگاوێکدا دەیانزریکاند. لە ڕێگە بارانێکی لەناکاو دایکرد. هەستم بە یەک بە یەکی ئەو دڵۆپانە دەکرد کە دەکەوتنە سەر پێستی ڕزیو و وشکهەڵاتووم و تاڵی مووەکانمیان ئاو دەدا. بە دەم خەیاڵ و ونبوونم لە ناو یادەوەرییەکانی ڕابردوومدا بە بەردەم قاوەخانەی گراندا تێپەڕیم و بێ ئاگا بووم لێی. کاتێک گەشتمە سەر شەقامی باخ لە گەڕەکی یۆردان، سەرسام و دڵگوشراو لەم بەر و ئەو بەری ئەو شەقامەم دەڕوانی و لە خانووی ژمارە 48 دەگەڕام. ئەوەندە بێئارام و شپرزە بووم، هەموو ئەو پیادەڕەوانەی بەلامدا تێدەبڕین، بە سەرنجەوە لێیان دەڕوانیم. لە ژێر لێوەوە بەردەوام ژمارە 48م دووبارە دەکردەوە. کاتێک خانووی ژمارە 47م تێپەڕاند، بێ ئارام دڵم خێرا خێرا لێی دەدا. ماڵێکی دوو نهۆمی دیار بوو، تازە نۆژەن کرابۆوە. دەرگایەکی سپی گەورە، ماڵێکی پڕ لە پەنجەرە، پەردەکانی دادرابوونەوە. چەند جارێک سەرم نا بە شووشەی پەنجەرەکانەوە و ویستم هەر هیچ نەبێت پێش ئەوەی لە دەرگا بدەم سۆراخێکم دەست بکەوێت. نازانم چەندێک بوو لە بەردەم ئەو ماڵەدا ڕاوەستابووم. لە سەرەوە بۆ خوار لە پەنجەرەکانم دەڕوانی. لەوە دەچوو بمەوێت هێزێک لە خۆمدا کۆ بکەمەوە. لە خەیاڵمدا بەردەوام وشە سازیم دەکرد. وشەم پێکەوە دەنا و لە ڕستەیەکی گونجاو دەگەڕام. نەمدەزانی ئاخۆ چی بڵێم و لە کوێوە دەست پێ بکەم. بەردەوام دەستەکانم لێک هەڵدەسوون و هەرچەندە لەو دەمەدا باران و سەرماش بوو. بەڵام گەرمییەک لەشمی داگرتبوو، هەستم دەکرد هێشتا لەبەر ئەو خۆرە گەرمە و سووتێنەری بیابانەکانی ئەفریقادام. هەموو لەشم ئارەقەی لێ دەچۆڕا. چەند کەسێک بەلامدا تێپەڕین، سەگەکانیان بێ ئارام پێم دەوەڕین. وەختە بوو قایشەکانی ملیان دەپچڕاند. دەمزانی ئەو ئاژەڵانە هەست بە بێ ئارامی ڕۆحم دەکەن. تاوێک بوو هەردوو لەپی دەستم لەسەر ڕووی دەرگاکە دانابوو. سەرم خستبووە نێوان دەستەکانم و ناوچەوانم نابوو بە ڕووی دەرگا ساردەکەوە. تەزووی ساردی دەرگاکە گەیشتنە ناو سەرجەم خانەکانی لەشم. هەناسەیەکم هەڵکێشا و بە دڵشکاوییەکەوە پشتم لە ماڵەکە کرد. چۆن چووبووم. ئاواش بە هەمان ڕێگەدا بۆ ماڵەوە گەڕامەوە. کاتێک گەیشتمە ناو دەرگای چێشتخانەکەمان، کاڕڵ خەریکی قاوە لێنان بوو. دیار بوو تازە بە ئاگا هاتبوو، چونکە بەردەوام چاوەکانی هەڵدەگڵۆفین و هێشتا بۆنی پاشماوەی خەوی لێ دەهات، کە بۆنی تێکەڵی بۆنی ئەرۆمای قاوەکە دەبوو. کاڕڵ لەوێوە بێ ئەوەی لێم بڕوانێت پرسی قاوەیەکی گەرم دەخۆیتەوە؟ بێگومان. چویت بۆ کوێ؟ بۆ چاوەڕوانی منت نەکرد؟ بۆ گەڕەکی یۆردان. بەڕاست؟ ئەی کارمنت بینی؟ نەخێر بەس. مارتن بە گومان مەبە لە کارمن. نا، گومانم نییە لەو. بەڵکو بە گومانم لە خۆم. تۆ هێشتا ماندوویت، پێویستت بە پشووی زیاتر هەیە. ماندوێتی شتێکە و تێکشکانیش شتێکی تر. هەرچەندە دوو جاریش چوویت بۆ لای پزیشکی دەروونی، بەڵام لەگەڵ مندا دەتوانی گرێکانی دڵی خۆت بکەیتەوە. لە کاتێکدا کارڵ بە دەم قسەکردنەوە کوپێ قاوەی گەرمی دایە دەستم، لێم ڕوانی و لێم پرسی، کارڵ باسی خۆتم بۆ بکە. پێم بڵێ دایکمت چۆن ناسی؟ بۆ ناسینی منیش گرێیە لە دڵتا. ئەی چۆن بە بیرم دێت جارێکیان وتت لە کەشتی ماسی گرتنەکەی باوکتدا لە دایک بوویت. لە هۆڵەکە لەسەر کورسیەکان دانیشتبووین، ئنجا کارڵ دوای تاوێک بێدەنگی و بیرکردنەوە بەسەرهاتی خۆی ئاوا بۆ گێڕامەوە. بەڵێ، 56 ساڵ پێش ئێستا لە بەلەمێکدا لە بەندەری دوورگەی تێسڵ لە دایک بووم. باوکم وەکو زۆرینەی دانیشتوانی دوورگەکە ماسیگر بوو، خاوەنی بەلەمێکی ڕاویش بوو. کاتێک من لە دایک بووم پێتەری برا گەورەم تەمەنی دە ساڵان بوو. من و پیتەر و باوکم و دایکم لە دێی دەکۆخ لە خانوویەکی گەورەدا لە هەمان دوورگە دەژیاین. دەتوانم بڵێم هەژار نەبووین. باوکم ڕۆژانە هێندەی ماسی دەگرت کە بژێوی ژیانمانی دابین دەکرد. دایک و باوکم کاتۆلیک بوون. من و پیتەر لەسەر ڕێنمایی و ڕۆشنایی ئەو باوەڕەدا گەورە کرابووین. لە ڕاستیدا ئەوەشی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە مامم، با بڵێین برا گەورەکەی باوکم، قەشەی کەنیسەی دێکەمان بوو. بە بیرم دێت باوکم هێندەی لە ماسیگرتن و کەنیسە بوو، نیو ئەوەندە لە ماڵەوە نەبوو. لە ماڵی ئێمەدا زۆر بە کەمی قسە دەکرا. بەهۆی ئەوەی دایکم کەڕوڵاڵ بوو، من و براکەم وا ڕاهاتبووین ئەگەر تەنیاش بووینایە هەر بە ئاماژە یەکترمان دەدواند. ئەگەر سەرنجت دابێت کە لەگەڵ تۆدا قسە دەکەم، بە دەستەکانم ئاماژە بە مانای زۆرینەی قسەکانم دەکەم. مەبەستم یانی سەیر نەبێت بەلاتەوە. با بێمەوە سەر باسەکەم. باوکم زۆر بێ حەوسەڵە و تووڕە بوو. بە بیرم نایەت کە جارێک دواندبێتمی، یان لێی ڕوانیبم، یان دەستێکی بەسەرمدا هێنابێت. هەر ئەوەش هۆکار بوو کە من و پیتەر بەردەوام بە ئاماژە یەکتری بدوێنین. ئەی ئێستا براکەت لە کوێ دەژی؟ ئایا پەیوەندیتان پێکەوە ماوە؟ ئارامت بێت با لە سەرەتاوانێ بۆت باس بکەم. کاتێک تەمەنم بوو بە دە ساڵ، پیتەر 20 ساڵان بوو. لەگەڵ ئەوەشدا کە دە ساڵێکمان بەین بوو، پەیوەندییەکی بەهێزمان پێکەوە هەبوو. هەروەها لە ژوورێکدا دەخەوتین. باوکم هەموو جارێک پێی دەوتین ئێوە وەکو کوڕی ماسیگرێک لەدایک بوون. بەشی ئێوە هەر هێندەیە کە خودا پێی داون و دەبێت پێی ڕازی بن. لە کاتێکدا باوکم ئەمەی دەوت کە پیتەر بەردەوام ناڕەزایی و بێزاری لە ژیان لەو دوورگەیە دەردەبڕی. ئەوسا پیتەر هەردەم خەوی بە گەشت و ڕۆیشتنەوە دەبینی. هەستم پێدەکرد کە هیچ شتێک لەو دوورگەیەدا دڵی ئەوی خۆش نەدەکرد. بە بیرم دێ ئەوسا ئەو ڕادیۆیەکی هەبوو بە دزی باوکمەوە گوێی لێ دەگرت. لە کاتێکدا ڕادیۆ و تەلەفیزۆن لە ماڵی ئێمەدا یاساغ بوون. جگە لەوەش لە کتێبی ئینجیل زیاتر هیچ کتێبێکی تر لە ماڵەکەماندا نەبوو. ئەوەی لە قوتابخانە باس دەکران و دەمانخوێند بۆمان نەبوو لە ماڵەوە باسیان لێوە بکەین. هەرچەندە ئەوسا پیتەر کتێبی تری بە دزییەوە دەخوێندەوە و کاتێک تەنیا دەبووین هەمووی بۆ باس دەکردم. ڕۆژێکیان پیتەر بە بەلەمە چارۆکەدارەکەی. لە بەندەرەکە دەرچوو. هەر وەک خۆی هەموو جارێک دەیوت دەچم فڕێیەکی دەریا لێ دەدەم و ئێستا دێمەوە. ئەو ڕۆشتنەی ڕۆی دوای سێ ڕۆژ گەڕایەوە. باوکم پاش ئەوەی لێی توڕە بوو، هەڕەشەی لێ کرد کە بەلەمە چارۆکەدارەکەی بسووتێنێت. ئەوسا ئەو بە باوکمی وت، ڕەشەبای دەریا ڕێگەی پێ گۆڕیم و چەند شەو و ڕۆژ ناچار لە دەریادا مامەوە. هەر ئەو شەوە پێش خەوتن بۆ منی باس کرد کە بۆ شاری ئەمستەردام چووبوو. ئەو شاری ئەو خەوی پێوە دەبینی و تەمەنای بوو تەنها بۆ جارێکیش بێت بیبینێت. باوەڕ بکە مارتن، ئەوسا ئەو هێندەی باسی جوانی ئەم شارەی بۆ کردم ئاوا تامەزرۆی بینینی بووم و ئەوسا هەمیشە خەوم پێوە دەبینی. جگە لەوە هەموو شەوێک نەخشەی دونیای دادەنا و دەستی بە هێڵکاری و نووسین دەکرد بە مەبەستی ئەوەی بە بەلەمە چارۆکەدارەکەی گەشتەکەی دەست پێ بکات و هەموو دنیا بگەڕێت. چەند جارێک پێی وتم کە لای باوکم باسی نەکەم و با نهێنی نێوانی خۆمان بێت. بە درێژایی ئەو ساڵانە کتێبەکەی چارڵز داروین گەشت بە بیگڵدا لە ژێر سەرینەکەی دابوو. شەو تا بەیانی سەری بەسەردا دەگرت و دەیخوێندەوە. بە بیرم دێ جارێکیان پیتەر پێی وتم من دەمەوێت لە دەریادا جێپێی داروین هەڵبگرمەوە و بۆ هەموو ئەو جێگایانە بچم کە ئەو کاتی خۆی بۆیان چووە. ناوی هەموو ئەو جێگە و ڕێگایانەی لەبەر بوو کە کاتی خۆی داروین چووبوو یان پێیاندا تێپەڕیبوو. بەلەمە چارۆکەدارەکەشی ناو نابوو بیگڵ. ناوی ئەو کەشتیە بوو کە داروین گەشتە مێژوویەکەی پێ کردبوو. کاتێک تەمەنم 16 ساڵان بوو، لە ڕاستیدا لە خەیاڵمدا نەمابوو چ ڕۆژ و مانگێک بوو، بەیانییەکیان زوو، پیتەر لە خەو بە خەبەری هێنام و پاش ئەوەی دەستی کردە ملم و تێر ماچی کردم، بینیم جلە موشەماکانی باوکمی لەبەر کردبوو. ئەو جلانەی باوکم لەبەری دەکرد لە کاتی ماسیگرتندا تورەکەیەکی گەورەی بە دەستەوە بوو. ماڵئاوای لێ کردم و وتی دەڕۆم، گەشت دەکەم. دەزانم دەڕۆم، بەڵام نازانم دەگەڕێمەوە یان نا. کتێبەکەی داروینی لە ناو دەست بوو. بەرەو ڕووم ڕای گرت و دیسان وتی ئەو کتێبەیش بۆ تۆ. من پێویستم پێی نییە، چونکە هەموویم لەبەرە. بەڵام کاڕڵ، با نهێنی بەینی خۆم و خۆت بێت، ئەگەر پرسیاری منیان لێ کردیت، تەنها بەم وشەیە وەڵامیان بدەرەوە، نازانم. دوای چەند ڕۆژێک باوکم و هەموو خەڵکی دێکەمان لە گەڕان بوون و پاش هەموو دانیشتوانی دورگەی تێسڵیشی لێ ئاگادار کرایەوە. ئینجا لە میدیاکانی سەرتاسەری هۆڵەندادا بڵاو بۆوە، گەنجێکی بەو ناوە و ناونیشانە بە بەلەمێکی چارۆکەدار لە دەوروبەری کەنارەکانی دورگەی تێسڵ بێ سەروشوێنە. باوکم و خەڵکی دێ بەردەوام بە کەنارەکانی دوورگەکەدا دەگەڕان. باوکم ئەوسا لە منی پیرسی، پیتەر هیچی لای تۆ نەدرکاندووە؟ لە وەڵامدا وتم نازانم. وەکو چۆن پیتەر ئامۆژگاری کردبووم. هەفتەیەک بەسەر ڕۆیشتنی براکەمدا تێپەڕیبوو. دایکم بەردەوام دەگریا و تەنانەت مانیشی لە خواردنیش گرتبوو. بە مەبەستی ئەوەی تۆزێک ئەو ئازارەی دڵی کەم بکەمەوە. بە دزی باوکمەوە پێم وت پیتەر ماوە و سەفەرێکی دوور و درێژی کردووە. ئەوەندە دەزانم لە دەریاوە و لە ژیاندا ماوە، بەڵام نازانم ئاخۆ دەگەڕێتەوە یان نا. دیار بوو دایکم ئەو هەواڵەی منی زۆر بەلاوە گرنگ بوو. مانگێک دوای ئەو ڕۆژە نەخۆش کەوت و بەیانییەکیان باوکم بە گریانەوە لە خەو بە ئاگای هێنام کە دایکم مردووە. دوای ڕۆشتنی پیتەر و مردنی دایکم، پەیوەندی نێوان من و باوکم تا دەهات ڕووەو خراپی دەچوو. پاش ئەوەی دوو ساڵێک تەنیا لەو ماڵەدا پێکەوە بووین، تەواو غەریب کەوتبووین بە یەکتری و زۆر کەم یەکتریمان دەدواند و بەردەوام شەڕمان بوو. تەواو دڵم لەو دوورگەیە هەڵکەندرابوو. بەردەوام لێ بیرکردنەوەی ئەوەدا بووم چۆن وەکو پیتەر بەلەمێکی چارۆکەدارم دەست بکەوێت و خۆم بگەیەنمە لای ئەو. پاشان پلانی ئەوەم دانا کە لە بەندەری تێسڵدا کە سەدان بەلەمی چارۆکەداری کۆن و نوێی لێ ڕاگیرابوو بەلەمێک بدزم، پاش ئەوەی دوای چەندین ڕۆژ توانیم دانەیەک دەستنیشان بکەم. لە دەموبەیانییەکدا کە هێشتا تاریک و ڕوون بوو، خۆم کۆ کردەوە و وەک براکەم ڕووی دەریام گرتە بەر و بەرەو خوارووی کەنارەکانی ئەوروپا بەڕێکەوتم. هەموو پێداویستییەکم لەگەڵ خۆمدا بردبوو. بە تایبەتی چەند ئامێرێکی ڕێبەریکردن لە دەریادا تا بتوانم هەمان ڕێگا بگرمە بەر کە داروین لە کتێبی گەشت بە بێگڵدا ئاماژەی پێدابوو یان وێنەی کێشابوو. لە سەرەتاوە شارەزایەکی ئەوتۆم لە بەلەمی چارۆکەداردا نەبوو، تەنها ئەوەندە نەبێت کە لە پیتەرەوە فێر ببووم، بێ باکانە خۆم دایە دەم هێزی شەپۆلی دەریا و ڕەشەبا. پاش ئەوەی زیاتر لە مانگێک لە دەریادا ون ببووم، لە وشکایی و ئاوەدانی دابڕام. بە مەزەندەی خۆم باشووری ئۆقیانووسی ئەتڵەسیم بڕیوە و گەیشتوومەتە کەنارەکانی ئەمریکای باشوور. کاتێک لە بەندەرێک دابەزیم، بە ئاڵا و ڕەنگ و دەنگی خەڵکەکەدا زانیم کە هێشتا لە ئەوروپام و لە وڵاتی پورتوگالم. پاش مانگێک مانەوەم لەو بەندەرە، توانیم بە شەش هەفتە لە دەریادا بپەڕمەوە بگەمە دوورگەکانی کاریب. لەو کاتەدا هەستم کرد کە گەڕانم لە پیتەر لێوە دەستی پێکردووە. لە هەموو جێگەیەک مانگێک دوان دەمامەوە و سۆراغی تەواوی ئەوم لە جێگایانەدا دەکرد و دیسان بەڕێ دەکەوتمەوە. دەیان جار لە دەریادا بێهیوا دەبووم، لە برسان و لە دەست هێزی دەریا خۆم ڕادەستی مردن دەکرد. بەڵام هەموو جارێک هێزێکی نادیار منی نیوەگیان دەگەیاندەوە کەنار و وشکانی. دیسان هێزم دەدایەوە بەر خۆم و سەر لە نوێ بەڕێ دەکەوتمەوە. بەردەوام دەبووم لە چوونم بۆ ئەو کەنار و بەندەرانەی لەسەر کتێبەکەی داروین دیاری کرابوو. پاش چەند ساڵێک بە جۆرێک لە شەپۆلەکانی دەریا و بادا شارەزا ببووم، بە دڵی خۆم بەرەو ڕووی چی جێگایەک بەڕێ دەکەوتم. بەکارم دەهێنا و ڕێگاکانم خێراتر دەبڕین. هەستم دەکرد با زۆر جار باڵی بە بەلەمە چارۆکە دارەکەم دەگرت، بەسەر ڕووی دەریادا دەیفڕاندم بۆ ئەو جێگەیەی مەبەستم بوو. سی ساڵ بەو جۆرە بە تەواوی هەموو دنیادا گەڕام و گشت ڕووبەری ئاوی دنیام تەی کردن، هەموو بەندەر و کەناری دەریاکانی ئاسیا چووم، بێ ئەوەی هیچ سۆراخێکی پیتەرم دەست بکەوێت. هەر نەتبینیوە؟ نەخێر، هەتا ئەمڕۆش پیتەرم نەبینیوەتەوە. ئەی باوکت؟ باوکم، باوکمم بینییەوە. ئەی چۆن ڕێت کەوتە ئەمستەردام؟ مانگێک پێش ئەوەی بەڕێکەوت دایکت بناسم، لە ڕاستیدا مارتن، من زیاتر لە جێگەیەک دەگەڕام شیاوی ئەوە بێت لێی بمرم. هەستم دەکرد هەر جێگەیەک دەچووم پێشتر بۆی چووبووم. وەکو تر تەواو لە گەڕان و ژیان لە ناو دەریادا بێزار ببووم. هەرچەندم کرد نەمتوانی بگەڕێمەوە دوورگەی تێسڵ و شوێنی لەدایکبوونم. بڕیارم دا بێم بۆ ئەمستەردام. هەفتەیەک دوان لە ئەمستەردام بەسەر بەرم و پاشان بۆ هەتا هەتایە کۆتایی بە ژیانی تەنیایی و ڕیسواییم بێنم و ماڵئاوای لە ژیان بکەم. ئەو جۆرە ژیانە تۆ ناوی لێ دەنێیت ڕیسوایی؟ بێگومان ئێمە هەردەم لە شوێنێکین، بەڵام کاتێک ئەو جێگایە دەبێتە جێگا و ماڵی تۆ کە کەسێک تۆی لێ بێت یان لەو جێگەیە پابەندی بیت کە کەسێکی تۆی لێ بێت یان لەو جێگەیە پابەند بیت بە کەسێکەوە، ئێمەی مرۆڤ بەردەوام ڕیسوا و گەڕۆکین و بە درێژایی ژیانمان بە خەیاڵ لە گەشتداین. بمبورە مارتن، تۆ لە سەرتاوە پرسیاری ئەوەت لێکردم گوایە چۆن دایکتم ناسی، بەڵام من درێژەم بە باسەکە دا، بمبورە. خۆ بێزارم نەکردوویت. ئیتر درێژەی پێ مەدە و پێم بڵێ چۆن لەگەڵ دایکم یەکترتان ناسی. کاتێک گەشتمە بەندەری شاری ئەمستردام، زیاتر لە کاتژمێرێک لەناو بەلەمە چارۆکە دارەکەمدا لێی پاڵ کەوتبووم و نەمدەوێرا پێم بنێمە سەر خاکی ئەو شارە. باوەڕ بکە نەشمدەوێرا لێی بڕوانم. دوای ئەوەی بڕێک لەو تووتنە هۆشبەرەم کێشا کە لە هندییە سوورەکانی باکووری ئەمریکاوە دەستم کەوتبوو، پاش ئەوەی مەست بووم ترسم شکا و بە سەر و گوێلاکێکی چڵکن و ڕیشن و جلکە دڕاو و چڵکنەکانمەوە دابەزیمە سەر شۆستەی بەندەرەکە. ئا لەو دەمەدا بە ڕێکەوت ڕووم بوو بە ڕووی دایکتەوە. با باش بیری لێ بکەمەوە چۆن بینیم و چۆن یەکترمان دواند. ئا. بەم شێوەیە بوو. گوێ بگرە مارتن. لەسەر ئەو ڕاستە شۆستەیەی بەندەرەکە بێ ئارام ڕاوەستابووم و لە بیرکردنەوەدا بووم. سەرێکم هەڵبڕی و بە چواردەوری خۆمدا ڕوانیم. لەو دەمەدا بێجگە لە ئافرەتێکی سوورپۆش کە دە مەترێک لەو لای منەوە لەسەر کورسێکی تەختە بە تەنیا دانیشتبوو، لە دەریاکەی دەڕوانی و شنەی قژە ڕەش و لوولەکەی بەسەر شان و ملیدا ڕژابوون. شنە بایەکیش یاری بەتاڵی قژەکانی دەکرد. کەسی دی لەو ناوە نەبوون. زیاتر سەرنجم نەدا و گوڕم دایە بەر خۆم و تا ملی ڕێگە بگرم و بۆ ناو شار. کاتێک شۆستەی بەندەرەکەم بەجێهێشت، لە پشتەوە گوێم لە دەنگێک بوو، زەلام، زەلام. ئاوڕێکم دایەوە بینیم ئافرەتەکە هەستابووە سەر پێ، دەستێکی بۆ حەوا دام و چەند جارێک بانگی کردم. پاش ئەوەی تاوێک سەرسام لەم لاولای خۆم ڕوانی، لەو دەمەدا ئەو بەندەرە جگە لە من و ئەو کەسی تری لێ نەبوو. لەو کاتەدا زیاتر لە پێنج ساڵێک دەبوو نە کەسم دواندبوو نە کەسیش دواندبوومی. ئەوە بە زمانی هۆڵەندی هەر مەپرسە. پێم وابێت سی ساڵێک دەبوو قسەم پێ نەکردبوو. بە گومان بووم ئاخۆ هیچم لە بیر مابێت. بەڵام ئەو سی ساڵە بەردەوام بە هۆڵەندی بیرم دەکردەوە و خەوم دەبینی. بە هەر حاڵ بەرەو ڕووی چووم و کاتێک گەشتمە بەردەمی و لە نزیکەوە سەرنجم دا، تەزوویەک لە تەوقی سەرمەوە تا پێکانم کشا. بە پێکەنینێکەوە پرسی، لە کوێوە هاتوویت؟ ئایا تۆ مرۆڤی ئەم سەردەمەیت؟ پێم وابێت بە هەڵە ڕێت کەوتۆتە ئێرە. دەزانیت سێ سەدە پێش ئێستا ئەم بەدەرە چەتەی دەریا ڕووی تێدەکرد. پێت وا نییە تۆ درەنگ هاتوویت؟ دیار بوو من زۆر سەرسام بووم پێی و بە سەرنجەوە لە شێوازیم دەڕوانی. لە سەرەتاوە قسەکانیم زۆر لەلا مەبەست نەبوون. یان باش گوێم لێ نەبوو. پاشان زیاتر لێی نزیک بوومەوە و ویستم لێی بپرسم ئاخۆ مەبەستی لەو قسانەی چییە؟ دەستێکی نا بە شانمەوە و لە خۆی دوور خستمەوە و پێی وتم مەیەرە پێشەوە، لێم ناشرین. بۆگەنت لێوە دێت. لە کاتێکدا لەسەر بۆ خوار دیسان لە باڵایم دەڕوانی، لە ژێر لێوە پێم وت تۆش هەناسەت بۆنی شەرابی لێ دێ. دەستەکانی لە یەک هەڵپێکان و بە تەوسێکەوە وتی ئەی لەوە خۆ دەتوانێت بە زمانی مرۆڤ بدوێت. چەند تێرێکی عەنتیکەیە. بە هۆڵندیش دەدوێت. ناچێت بە مێشکمدا تۆ مرۆڤی ئاسایی بیت. ئایا تۆ خۆتت لە ئاوێنەدا دیوە؟ هێشتا بەردەوام بووم لە قسەکردن و گاڵتە پێکردنم. چووم لەسەر کورسیەکە دانیشتم و بێدەنگ لێم دەڕوانی. ئەو بەردەوام خۆی بادەدا و قسەی دەکرد و ناو بە ناو قاقای لێدەدا. زۆری پێ نەچوو هات لە تەنیشتمەوە دانیشت و تاوێک بوو هەردووکمان بێدەنگ لە دەریاکەمان دەڕوانی. هەر ئەوەندە بەس بوو تاکو بەسەرهاتی خەومم بۆ گێڕایەوە. ئینجا ئەو ڕۆژە پێکەوە هاتین بۆ ئەم ماڵە. لێرە سەر و ڕیشم تاشی و خۆم شت. پاشان پێکەوە چووین بۆ ناو شاری ئەمستەردامدا گەڕاین. ئەو شارەی لە دەمی براکەمەوە ناویم بیستبوو، هەمیشە خەوم پێوە دەبینی. دەزانی چی مارتن؟ باوەڕ بکە ئەو ڕۆژە خۆشترین ڕۆژی ژیانم بوو. کارڵ هەناسەیەکی هەڵکێشا و بێدەنگ سەری داخستبوو لێم پرسی، ئەوسا ئەوەم لە دایکم 20 گوایە بۆ پرسەی باوکت گەڕابوویتەوە و بۆ دوورگەی تێسەڵ. بەڵێ وابوو. پاش ئەوەی چەند هەفتەیەک لە ئەمستەردام لای ئەیفا مامەوە، لەسەر داواکاری ئەو گەڕامەوە بۆ تێسەڵ. لە ئەمستەردامەوە سواری بەلەم بووم و بەڕێکەوتم بۆ ئەو دوورگەی لە ڕاستیدا نەمدەویست ڕێگەم تێی بکەوێتەوە. کاتێک بەلەمەکە لە کەنارەکانی دوورگەکە نزیک بووە، لەشم دەلەرزی و دڵم وەختە بوو لە قەفەسی سنگمدا بێتە دەر و بفڕێت بەرەو ڕووی دوورگەکە. بەردەوام فرمێسک لە چاوەکانم دەڕژا. بێ ئەوەی دەسەڵاتم بەسەر خۆمدا هەبێت، هەردوو باڵەکانم واڵا کردبوون و وەکو مەبەستم بێت دیمەنی دوورگەکە لە دوورەوە لە باوەش بگرم کە لەو دەمەدا دووراودوور پڕ بە باوەشێک دیار بوو، کاتێکیش پێم نایە سەر خاکەکەی هەستم کرد تینوومە، برسیمە. بەردەوام هەناسەم هەڵدەمژی و هەناسەم دەدایەوە. بۆنی شتێکم دەکرد کە لە هەموو دنیادا بێ هاوتا بوو. بۆنێک کە ڕۆحم ئاشنا بوو پێی و ماسولکەکانمیان گرژ دەکرد. بەر چاوەکانمیان زیاتر ڕۆشن دەکردەوە. تاوێک وەکو شێت بەسەر شۆستەی بەندەری دوورگەکەدا بە ڕاست و چەپمدا بێ ئارام دەهاتم و دەچووم. هیچ شتێک. لە پێش چاوم نەگۆڕابوو. ئەو بەندەرە هەر بۆنی ئەو بەیانی لێ دەهات کە سی ساڵ پێش ئەو ڕۆژە بەجێم هێشتبوو. خێرا خۆم گەیاندە ئەو ڕیزە تاکسییەی لە دەرەوەی تەیمانی گەراجی سەر بەندەرەکە ڕاوەستابوون. خۆم هاویشتە پێشی تەکسییەک بێ سڵاوکردن بە شۆفێری تاکسیەکەم وت بۆ دەکۆخ شەقامی کەنیسە خانووی ژمارە سێ. کاتێک تاکسیەکە گەیشتە بەردەمی کەنیسەکە بە بەردەمی ماڵی ماممدا تێپەڕی کە بە تەنیشت کەنیسەکەوە بوو. ماڵی ئێمەش بە تەنیشت ماڵی ماممەوە بوو. تاکسیەکە لە بەرامبەر ماڵەکەدا وەستا، دابەزیم، تاوێک بوو لەسەر بۆ خوار لە باڵای گەڕەکم دەڕوانی. دایان وێنەی سەردەمی منداڵیم بە خێرایی بە پێش چاومدا تێدەپەڕین. دەتوانم بڵێم لە چەند هەناسەیەکدا شێوەی پیتەری برام و هەموو منداڵانی ئەوسای گەڕەکم هاتنەوە پێش چاو. هەنگاوەکانم هەڵێنانەوە و وەکو جاران بە ڕاکردن خۆم گەیاندە دەرگای ماڵەکە کە هەمان ڕەنگ و ڕواڵەتی جارانی هەبوو. کاتێک دەستم بەری کەوت دەرگاکە کەوتە سەر پشت. باوەڕ بکە مارتن بەبێ هیچ گومان و شەرمێک لەوەی سی ساڵە بێ ماڵئاوایی بەجێم هێشتووە. خۆم کرد بە ژووردا وەکو ئەوەی چەند کاتژمێرێک بووبێت ئەو ماڵەم بەجێ هێشتبێت. لەناو داڵانەکەوە باوکمم بینی لەسەر کورسیەکەی ئەوسای دانیشتبوو. ئەو کورسیەی پیتەری برام ناوی لێنابوو کورسیی پاشا. چونکە جگە لە باوکم کەسی تر بۆی نەبوو توخنی بکەوێت. تەنانەت باوکم لە ماڵیش نەبوایە نەماندەوێرا لەسەری دابنیشین. ماڵەکە هێشتا بۆنی دایکمی لێ دەهات. وەکو لە دیوارەکانیدا دەنگی بۆڵەبۆڵی دایکم و زیرەکە و هاواری پیتەری تێدا هەڵگیرابێت. یەک یەک دەیاندا بە گوێمدا. بە دەم لەرزین و دوو چاوی تەڕەوە ڕووی بە ڕووی باوکم چووم. چاوەکانی زەق زەق لێیان دەڕوانیم. بێ ئەوەی بتوانێت لە شوێنی خۆی ببزوێت، لەڕ و لاواز، پێستی دەموچاوی بەسەر ئێسقانەکانیدا نووسابوو. سیس و زەرد هەڵەگەڕاو، پاش ئەوەی بە ئاماژە سڵاوم لێ کرد، لەسەر چۆک لە بەردەم کورسیەکەدا دانیشتم. بێ ئەوەی هیچ بڵێم سەرم خستە سەر ڕانی، هەستم کرد کە باوکم بە هێواشی دەستەکانی جوڵاند و خستنیە سەر سەرم. لەسەر خۆ پەنجەکانی لە ناو قژمدا دەجوڵاند. کاتێک سەرم هەڵبڕی و تاوێک بە چاوی تەڕەوە لە یەکتریمان ڕوانی، باوکم دەستەکانی هەڵبڕی و بە ئاماژە وتی، چاوەڕوانت بووم. پاشان ئەو چاوەکانی لێک نان. کورسیەکەم هێنا و لە تەنیشتیەوە بێدەنگ دانیشتم. بێ ئەوەی چاوەکانی هەڵببڕێت، دەستی هێنا و توند لە ناو دەستی منی نا. نازانم چەندێک بوو بێدەنگ بە شانی یەکەوە دانیشتبووین. زوو زوو بە خەیاڵ دەگەڕامەوە سەردەمی منداڵی و لەگەڵ پیتەردا بە ماڵەکەدا لەسەرەوە بۆ خوار ڕاک ڕاکمان بوو. هەستم بە دایکم دەکرد کە لە چێشتخانەکەدا خەریکی ئامادەکردنی خۆراکی ئەو ئێوارەیە بوو. چاوێکم بەردەوام لە داڵانەکە بڕیبوو، ئاخۆ کەی پیتەر خۆی دەکات بە ژووردا و ئەو چاوەڕوانییە دوورەی من و باوکم دەشێنێت. باوکم جارجار هێزی دەدایە بەر خۆی و دەستی دەگوشیم و لەو خەیاڵەمی دادەبڕیم. چەند کاتژمێرێک بەو شێوەیە بێدەنگ دانیشتبووین. هەستم کرد لە ناکاو دەستی باوکم لە ناو دەستمدا سارد بووەوە و سەری هێواش هێواش کەوتە سەر شانم. ئەو ئێوارەیە تا درەنگانێکی شەو بە دەم بیرکردنەوە و گریانەوە بە تەنیشت لاشەی سارد و سڕی باوکمەوە خەوم لێ کەوت. ڕۆژی دوایی لە دۆست و ناسیاوەکانم 20 کە مامم دە ساڵێک پێش ئەو ڕۆژە بە نەخۆشیەکی کتوپڕ مردبوو. مامم بە درێژایی ژیانی ژنی نەهێنابوو. ئەو ڕۆژە بووم بە خاوەنی دوو خانوو، بەلەمێکی ڕاوەماسی، بێجگە لە ئەلبوومی وێنە و چەند سندووقێک کە پڕ بوون لە یادگاری و سەردەمی منداڵیم. بە هەفتەیەک هەموویم فرۆشت و بۆ ئەمستەردام و لای ئەیفا. مانگێک زیاتر بوو لە میسر گەڕابوومەوە، هەموو ڕۆژێک دوو جار بە تەنیا بە پیاسە بۆ باخەکانی نزیک ماڵی خۆمان دەچووم. لەگەڵ کارڵیش هەفتەی جارێک دەچووم بۆ نەخۆشخانە. زیاتر بۆ چاودێریکردنم و تیمارکردنی ئەو برینانەی لەسەر سمت و ناوک و بۆری میزکردنمدا دروست ببوون. بە هیچ داوایەک ساڕێژ نەدەبووم. لە ماوەی ئەو مانگەدا دوو جاریش سەردانی پزیشکی دەروونیم کرد. هەر جارە دوو کاتژمێرێک قسەم لەگەڵدا دەکرد. چوار جاریش سەردانی پزیشکی ددانم کرد. ئەو مانگە لەسەر داوای کارڵ نە پەیوەندیم بە کارمنەوە کرد و نە هاوڕێکانیشم ئاگادار کردەوە. تەنها ئەوەندە نەبێت دوو جار بە تەلەفۆن قسەم لەگەڵ هێنری پراخ بەڕێوبەری مۆزەخانەی ئەمستەردام کرد. هێنری پێی وتم کەی چاک بوویتەوە و زانیت توانای کارکردنت هەیە، دەتوانیت لەم مۆزەخانە دەست بکەیتەوە بە کارەکەت. کاتێک ئەو هەواڵەم بە کارڵ ڕاگەیاند، کارڵ پێی وتم تۆ پێویستە ساڵێک دوان پشوو بدەیت، بۆ مەسەلەی پارەش هیچ خەمت نەبێ، چونکە ژمارەی حسابەکەیم زیاتر لە ملیۆنێک یۆرۆی لەسەرە و تۆ پێویستت بە کارکردن نییە. لە وەڵامدا بە کارڵم وت با بزانم چۆن دەبێت و چەند مانگی داهاتوومان چۆن لێ دەگوزەرێت. لەگەڵ کارڵ ڕۆژانە سەرقاڵی ڕێکخستنەوەی ماڵەکە بووین. هەرچەند هەواڵم دا بزانم بە چی مەبەستێک هەموو کەرەستەی ماڵەکەی هەڕاج فرۆش کردبوو، بەڵام کارڵ نەیدەویست هیچ لەو بارەیەوە بڵێت. چەند مانگێک دوای گەڕانەوەم، لام ئاشکرا بوو کە کارڵ دوای مردنی دایکم و بێ هیوابوونی لە گەڕانەوەی من، ویستبووی شاری ئەمستردام بەجێ بهێڵێت و دیسان بە بەلەمە چارۆکەدارەکەی سەری خۆی بۆ دوورگەیەک لە دوورگە چۆڵ و بچووکەکانی دەریای هیندی هەڵبگرێت. لەگەڵ کارڵ بۆ کڕینی کەرەستەی ناو ماڵ لە ڕێگەی ئینتەرنێتەوە، ژووری خەوتن و چوار کورسی و مێزی نانخواردن و قەنەفە بۆ هۆڵی دانیشتنەکە، چەندین پێداویستی ترمان داوا کرد. یەک یەک تابلۆ و سکێچەکانی دایکمم هێنا و سەر لە نوێ بە سەر و خواری ماڵەکەدا دابەشم کردنەوە. گرێبەستی دەیان تابلۆی بەکرێدراوی دایکمم لەگەڵ گەلەری و مۆزەخانەکاندا هەڵوەشاندەوە. ئەو تابلۆیانەی لەگەڵ دایکمدا پێکەوە کێشابوومان، لە ژوورەکەی خۆم جێگەم بۆ کردنەوە. ئەو گۆزە و نامەی دایکم کە کارڵ یەکەم ڕۆژی هاتنەوەم دایە دەستم، هێشتا لەسەر ڕەفەی پەنجەرەی ژوورەکەم بوون. تا ئەمڕۆش دەستم لێ نەداون و تەنها لێیان دەڕوانم. لەگەڵ کارڵ بڕیارمان وابوو پاش ئەوەی ماڵەکەمان ڕێکخستەوە، کارمن و مناڵەکەی بۆ نانخواردنێکی ئێوارە بانگێشت بکەین. ئەو ڕۆژەی بە دڵپڕی و بێزارییەکەوە بە ناو کەلوپە هەڵگیراوەکانی دایکمدا دەگەڕام، سندوقێکی داری ڕەنگکراوم بەرچاو کەوت. کاتێک لە ڕەنگ و ڕواڵەتی سندوقەکەم ڕوانی، خێرا ناسیمەوە. زیاتر لە 20 ساڵێک پێش ئەو ڕۆژەی بە بیر هێنامەوە، کاتێک پێکەوە لەگەڵ دایکم ئەو سندوقەمان ڕەنگ کرد، ئەوەندەمان هێڵی ڕەنگاوڕەنگ بەسەر ڕووی ئەو سندوقە تەختەییە کێشابوو لە سندوقی سحری دەچوو، هەرچەندە ڕەنگەکانی کاڵ ببوونەوە و دێز هەڵگەڕابوون. ئەو سندوقە هەڵگری نهێنی و کەرەستەی نیگارکێشانی دایکم بوو. کردبوومەوە و لە کەرەستەکانی ناوی دەگەڕام. ژمارەی گۆڤارێکی هونەریم تێدا بەرچاو کەوت، وێنەیەکی دایکم بە گەورەیی لەسەر بەرگی پێشەوەی بوو، لە کەنارەوە لەسەر وێنەکە نووسرابوو، منێکی ڕەشبین، لەبەر ڕۆشنایی تابلۆکانمدا نەبێت بەر پێی خۆم نابینم. لێدوان لەگەڵ شێوەکار ئەیفا سەلەمۆن. لاپەڕەکانی گۆڤارەکەم هەڵدایەوە و درێژەی لێدوانەکەم خوێندەوە. سەرەتا پرسیارەکان بە گشتی لەسەر کارەکانی بوون. ئەوەی سەرنجی ڕاکێشام ئەم پرسیار و وەڵامە بوو. گۆڤاری هونەر، بەڕێز ئەیفا سەلەمۆن، تۆ لە لێدوانێکدا چەند ساڵێک پێش ئەمڕۆ لەگەڵ گۆڤاری کولتووردا ئەنجامت داوە. دەڵێیت کوڕەکەم خۆم خوڵقاندوومە، هەروەکو هەموو فۆرم و کارەکتەرەکانی تری ناو تابلۆکانم، ئایا ئەگەر کوڕەکەت ئەم نووسینەت بخوێنێتەوە بەو لێدوانەت ڕازییە؟ ئەیفا سەلەمۆن ساڵی 1977 بۆ یەکەمین جار بوو لە هۆڵەندا تاقیگەیەک بۆ ناشتنی شەهوەت لە منداڵانی ئافرەتدا دامەزرا. ئەو تەنها تاقیگەیەش لە نەخۆشخانەی ئەمستەردام بوو. پیاوانی خێرخواز شەهوەتی خۆیان لەو بەشە تەسلیم دەکرد. ئەویش دوای پشکنینی تەواوی ئەو پیاوانە لەلایەن پزیشکی تایبەتەوە و تۆمارکردنی هەموو زانیارییەک لەسەریان. بە مەبەستی ئەوەی ئەو ئافرەتانەی کە پیاوەکانیان کێشەیان هەیە و ناتوانن منداڵ دروست بکەن. لێی سوودمەند ببن، ئینجا بۆ ئەو ئافرەتانەی بە بێ پیاو دەیانەوێت منداڵیان ببێت. بێگومان من یەکێک بووم لەو ئافرەدانەی ئەبەد نەهاتبوو بە خەیاڵمدا لەگەڵ پیاوێک بچمە ناو جێگەوە بە مەبەستی دروستکردنی منداڵ. دەزانم ئەوە یاسای سروشتە، بەڵام بە نەشاز دەزانم منێکی مرۆڤ هەمان یاسا پەیڕەو بکەم کە هەموو ڕۆحلەبەرانی سەر ئەم هەسارەیە پەیڕەوی دەکەن. مەبەستم لەو خووەیە کە پێی دەڵێن یاسای سروشت. کاتێک سەردانی ئەو تاقیگەیەم کرد، من یەکەم ئافرەت بووم لە هۆڵەندادا خواستم بوو بێ پیاو منداڵێکم ببێت. کاتێک لەو تاقیگەیە پرسیاریان لێ کردم ئایا چ جۆرە منداڵێکت دەوێت، کچ یان کوڕ، سوور، زەرد، ڕەش، سپی، باڵابەرز؟ لە هەمان کاتدا وێنە و زانیاری دەیان پیاویشیان نیشان دام. ئەوسا تەنها یەک شێوەی منداڵم لە خەیاڵدا بوو، ئەویش کوڕێکی چاوشین و قژزەرد و باڵابەرز بوو، ئەو کوڕەی پێشتر لە چەند تابلۆیەکمدا وێنەیم کێشابوو. ئینجا بە یارمەتی دوو دڵۆپ شەهوەتی پیاوێکی نەناس کە نازانم کێیە، خەونەکەم هاتە دی. دەمتوانی بزانم خاوەنی ئەو شەهوەتە کێیە و ناوی چییە و لە کوێ دەژی. بۆ من ئەوسا ئەونە گرنگ نەبوو، دیسان دەیڵێمەوە، مارتنی کوڕم تەنها هی خۆمە و ڕەنگ و ڕواڵەت و ڕۆحی خۆم خوڵقاندوومە. مەبەستم ئەوەیە کوڕەکەم پارچەیەکە لە ڕۆحم و هونەرەکەم. کاتێک هێشتا خەریکی خوێندنەوەی لێدوانەکەی دایکم بووم، سەرم هەڵبڕی و بینیم کارڵ بەردیارمەوە ڕاوەستاوە. بێدەنگ لێی دەڕوانیم، بە ماتەمینێکەوە لە کارڵم دەڕوانی. پاشان سەرم بەسەر بەرگی گۆڤارەکەدا داخستەوە و بە سەرنجەوە سەیرێکی وێنەکەی دایکمم کرد. کارڵ بێ ئەوەی هیچ بڵێت هەناسەیەکی هەڵکێشا و بێدەنگ دەستی کرد بە کۆکردنەوەی هەموو ئەو کەرستانەی من لە سندوقی ڕەنگاڵەکە دەرم هێنابوون. بە چواردەوری خۆمدا بڵاوم کردبوونەوە. پاشان هەستایەوە و دەستێکی بۆ درێژ کردم و دەستی گرتم. ویستی یارمەتیم بدات تاوەکو هەستمە سەر پێ، پێی وتم خۆراکم ئامادە کردووە، وەرە با سارد نەبێتەوە. نامەیەکیشت لە میسڕەوە بۆ هاتووە. بەردەوام قسەکانی دایکمم لە مێشکدا لێک دەدایەوە. بێ ئەوەی وەڵامی کارڵ بدەمەوە هەستام و بێدەنگ دوای کەوتم. پێکەوە چووین بۆ چێشتخانەکە، مێز و کورسیەکان هێشتا نوێ بوون. بۆ جاری یەکەممان بوو نانیان لەسەر بخۆین. کارڵ نامەیەکی لە ناو دەستی بۆ ڕاگرتم و وتی ئەوە نامەیەکە ئەگەر خۆت پێ ڕادەگیرێت دوای نانخواردن بیخوێنەرەوە. سەرێکم بۆ کارڵ ڕەقاند و نامەکەم لە دەستی وەرگرت. تەماشایەکی ناونیشانی نێرەری نامەکەم کرد. ناونیشانی باڵیۆزخانەی هۆڵەندا لە میسڕی لەسەر بوو. نامەکەم لەو لای خۆمەوە دانا و لەگەڵ کارڵ دەستم کرد بە نانخواردن. درەنگانی ئێوارە ئەو ڕۆژەی لێدوانەکەی دایکمم خوێندەوە، دوای ئەوەی لەگەڵ کارڵ پێکەوە نانمان خوارد، زیاتر لە کاتژمێرێک لەسەر مێزی ناخواردنەکە باڵەکانم لەسەر سنگمدا لەیەک هەڵپێکابوون و بێدەنگ بەرامبەر کارڵ دانیشتبووم. لەو کاتەدا کارڵ سەر مێزەکەی پڕ کردبوو لە کاخەز و سەری بەسەردا شۆڕ کردبوونەوە و بێدەنگ سەرقاڵی ژمێریاری بوو. لەو دەمانەدا دایکم و بیرەوەریەکانی بە جۆرێک قورسایی خۆیان خستبووە سەر زەینم، پەلکێشیان دەکردمە ناو قووڵایی خەیاڵمەوە، بە جۆرێک کە یەک بە یەکی وێنەی یادەوەریەکانی خۆم و دایکم بە ڕوونی بە پێش چاومدا دەهاتن و دەچوون. وێنەی سەردەمانێک کە پێدەچێت تەنها لە دەمی دایکم خۆیەوە گوێویستیان بووبێتم و من بە یادەوەری خۆمم کردبن. وێنەی دایکمم دەبینی دەمێ دووگیان بوو، وێنەی ساتی لەدایکبوونم، وێنەی یەکەم هەنگاوم، یەکەم وشەم، یەکەم ددانم و بۆ یەکەمین جار کە کەوتم. وێنەی یەک بە یەکی ئەو ئافرەت و پیاوانەی ئەوسا میوانداریان دەکردین، دایان پۆترێتی دایکم بەردەوام دەمبینی لەبەر ئاوێنەیەکی گەورەدا پۆرترێتی خۆی دەکێشا. ئەوەندە بە قووڵی خەیاڵم ڕۆچبووە ناو ڕابردوومەوە لە کارڵ بێ ئاگا ببووم. کاتێک کارڵ کوپێ قاوەی گەرمی خستە بەردەمم ڕاچڵەکیم و لە خەیاڵەکانمی دابڕیم. بەدەم قومدان لە قاوەکەوە نامەکەم لە ژێر کاغەزەکانی کارڵدا دەرهێنا و کردمەوە. بە ئینگلیزییەکی ڕەوان و خەتێکی خوار و خێچ نووسرابوو، بە ناوی خوای گەورە و میهرەبان. سەلام. بۆ بەڕێز مارتن سەلەمۆن خنزیر، لە کارمەندانی باڵیۆزخانەی هۆڵەندام 20 کە ماویت و پاش چەند مانگێک لە نەخۆشخانە بە سەلامەتی گەڕاویتەوە بۆ هۆڵەندا. ئەو ڕۆژەی ئەو هەواڵەم 20 خوا ئاگادارە زۆر دڵخۆش بووم. من ئێستا لە قاهیرە دەژیم. نەک وەکو جاران ڕیسوا و بێدەرەتان، بەڵکو خاوەنی شوقەی خۆمم. خۆت دەزانیت بۆ من ئەوە خەونێکە و هاتۆتە دی، یانی لە قاهیرە خاوەنی جێگە و ماڵی خۆمم. تەمەنا دەکەم ڕۆژێک بێ چاومان بەیەک بکەوێتەوە. ناونیشانی ماڵەکەم سەلیم عومەر عەبدولڕەحمان. سیانزە شارە ئەحمەد عەرابی 23 دوانزە. هاوڕێ و هاودەنگی ساڵێک بەندیخانەت سەلیم عومەر حەمڕا. لە ڕۆژێکی باراناوی سەرەتای مانگی پێنجدا لەگەڵ کارڵ لە خۆ ئامادەکردندا بووین بۆ پێشوازیکردن لە کارمن و لۆتەی کچی. ئەو بەیانییە لەگەڵ کارڵ چووین بۆ سەردانی ئەو مەخزەنە، دایکم دە ساڵێک دەبوو گرتبووی بە کرێ و کەرەسەی زیادەی ناوماڵ و نیگارکێشی تێدا هەڵدەگرت. مەخزەنەکە لە سەنتەری شاری ئەمستەردام بوو. ئەوسا من و کارڵ بۆ جاری یەکەممان بوو سەردانی ئەو جێگەیە بکەین. کاتێک لەگەڵ کارڵ مەخزەنەکەمان کردەوە، تەنها دوو سندوقی دارینی گەورەی لاکێشەی تێدابوو. کاتێک سندوقەکانمان کردەوە، سەرچەم تابلۆ و سکێچەکانی سامان خدریان تێدابوو. ئەوەی سەرنجی ڕاکێشام ئەو نامەیە بوو کە لە یەکێک لە سندوقەکاندا بوو. بە خەتێکی گەورە نووسرابوو، بۆ هاوڕێم مارتن. دوای ئەوەی تۆ گەشتت کرد، بڕیارم دا بە یەکجاری بۆ عێراق بگەڕێمەوە. چەند ڕۆژێک پێش نووسینی ئەم نامەیەم دایکتم بینی و پێکەوە لە قاوەخانەی گراند دەربارەی تۆ و سامان خدر قسەمان کرد. هەر لە یەکەم ساتەوە بە تۆ و دایکت سەرسام بووم. هەوڵی زۆرم دا تاکو تابلۆکانی سامان بگەیەنمەوە عێراق، بەڵام بە داخەوە نەمتوانی. پێم وایە ناسینی ئێوە هەروا ڕێکەوتێکی ئاسایی نەبووە. من ئێوە بە جێگەی متمانە و باوەڕی خۆم دەزانم، هەتا ڕۆحی سامان خدر و سەرجەم کارەکانی ئەو بە ئامانەت بە ئێوە بسپێرم. ماڵئاوا هاوڕێم. سمکۆ فەرهاد. هەر ئەو بەیانییە لەگەڵ کارڵ سندوقەکانمان گەیاندەوە ماڵی خۆمان و لە گەراجەکە داماننان. ئەو ڕۆژە تا ئێوارەم بە بێدەنگی و دڵ پڕ لە گومان گوزەراند. ئامادە بووم پێشوازی لە کارمن بکەم و لە هەمان کاتیشدا ئامادەش نەبووم. هەستم دەکرد هێشتا بۆنی لمی بیابان و ژووری زیندانەکەم لێ دەهات. ئەوەندە خەیاڵم پەرت و شێواو بوو نەمدەزانی لە کوێوە لەگەڵ کارمن دەست پێ بکەمەوە. هەموو ڕۆژێک پاک خۆم دەشۆرد و دەچوومە دەرەوە و هەوای پاکم هەڵدەمژی بە مەبەستی ئەوەی ڕۆحم لە تەپوتۆز و کەڕووی بەندیخانە پاک بکەمەوە. با مردنی دایکیشم لەولاوە بوەستێت. چەند بۆشایەکی گەورەی لە ژیانمدا دروست کردبوو. لە سەرەداوێک پارچەیەک دەگەڕام، تەنها دیمەنێک لە ڕابردووی خۆم و کارمن، هەتا لێوەوە سەرلەنوێ دەست پێ بکەمەوە. وەکو بۆ جاری یەکەم بێت لە ژیانمدا بیبینم، ناچار ئەو ڕۆژە چەند جارێک پەنام بۆ کارڵ برد و لێم پرسی، کارڵ، کە کارمن هات چی بکەم باشە؟ چۆن پێشوازی لێ بکەم و چی پێ بڵێم؟ بە بیرم دێت کارڵ لە وەڵامدا وتی، هەر وەک جاران، کاتێک لە ژوورەکەی خۆم لەسەر جێگەکەم دانیشتبووم، لە ئەلبوومی وێنەکانی خۆم و کارمنم دەڕوانی، گوێم لە دەنگی زەنگی درگاکە بوو. خێرا ئەلبوومەکەم لە ژێر سەرینەکەم نا و بە چەند هەنگاوێک خۆم گەیاندە حەمامەکە. کاتێک لەبەر ئاوێنەکەدا ڕاوەستابووم، بە سەرنجەوە لە چاوەکانی خۆمم دەڕوانی. گوێم لە دەنگی کردنەوەی دەرگاکە و دەنگی کارڵ بوو، پاشان دەنگی لۆتە، کچەکەی کارمن، هاتە گوێم. لەو دەمەدا دەنگی کارمنم نەبیست. دەستەکانم بە دەموچاومدا هێنا و قەراخی کراسەکەم ڕێکرد. گوڕم دایە بەر خۆم و پێیەکم لە درگای حەمامەکە بردە دەرەوە و سەرم هەڵبڕی. تا بەرپێی خۆم ببینم. بینیم کارمن لە بەرامبەرمدا ڕاوەستابوو. ڕاچڵەکیم و دڵم داخورپا. بەرامبەر یەکتر کە نیو مەترێک بەینمان دەبوو، سەرم گێژی دەخوارد و بەردەوام بە لەپی دەستەکانم دەموچاوم هەڵدەگڵۆفی. لە قووڵایی خۆمدا لە وزە دەگەڕام، بەڵکو بیاندەمە بەر ئەژنۆکانم تا بتوانن جەستەی گران لەسەر خۆیان ڕابگرن. کارمن زوو زوو لچ و لێوی لێک هەڵتەپێکا و ماسوولکەی دەوری چاوەکانی گرژ دەکرد. لە ناکاو چاوەکانی پڕ بوون لە فرمێسک و بە خوڕ بەسەر ڕوومەتە ساف و سوور و سپیەکەیدا هاتنە خوار. ئەو لە پێش چاومدا هیچ شێوەی نەگۆڕابوو، دەموچاوی و قژە لوولە ڕەشەکەی چەشنی جاران بوو. دڵۆپ دڵۆپی فرمێسکەکانیم ناسییەوە، ئەو گریانە بە کوڵ و بێدەنگەی کە هەستم دەکرد دڵۆپی فرمێسکەکانی بۆنی خوێنی ئەویان لێ دەهات. هەموو هەستەکانمیان بە جۆرێک ورووژاند. لافاوی گەرمییەک لە قووڵاییمەوە بە گوژم شەپۆلی بە دیوارەکانی پێستمدا دەدا. دەستەکانم لەیەک هەڵگوڵفت و بە پڕتاوێک باوەشم بە ملیدا کرد، بێ ئەوەی هیچمان وشەیەک چییە بیدرکێنین. تاوێک بوو ماچی یەکترمان دەکرد و بۆنمان بە لامل و سنگی یەکترەوە دەکرد. ناو دەمم پڕ ببوو لە سوێراوی فرمێسکەکانی کارمن. ئەوەندە قوڵ سەرنجمان لە یەکتری دابوو بێ ئاگا بووین. کاڕڵ کچەکەی کارمنی بە باوەشەوە بوو، بێدەنگ لە تەنیشتمانەوە ڕاوەستابوو. ئاوڕم دایەوە بینیم کاڕڵ کچێکی قژکاڵی چاوشینی لە باوەشدا بوو. قەڵەمی دەموچاوی لە کارمن خۆی دەچوون. کاڕڵ دەستی بۆ من درێژ کرد و ڕووی لە لۆتە وەرگێڕا و وتی، لۆتە، ئەوە مارتنە. کارمن کە هێشتا باڵەکانی بەسەر شانەکانی مندا ڕاخستبوو، بە دەنگێکی نووساوە وتی، ئەو ناوەی دەمێکە بیستووە و چەندین جاریش وێنەکەیم پیشان داوە. پاش ئەوەی ئاوڕم لە کارمن دایەوە و بە سەرنجەوە لە چاوەکانیم ڕوانی، دەستەکانم لە کارمن بەردان و لە بەر دەمی کارڵدا باوەشم بە لۆتەدا کرد و بە ڕووخۆشییەکەوە پێم وت، وەرە بۆ لای مارتن. لۆتە خێرا خۆی خستە باوەشمەوە، نووساندم بە خۆمەوە و ماچێکی ڕوومەتیم کرد. بۆنی کارمنی لێ دەهات. گەرمی لەشی و نەرمی پێستی لەگەڵ دایکیدا هاوشێوە بوون. ئەو شەوە لە باوەشم نەهاتە دەر و لەسەر سنگم خەوی لێ کەوت. لەگەڵ کارڵدا دوانیوەڕۆی ئەو ڕۆژە ورچێکی سپیمان بۆ لۆتە کڕیبوو. ورچەکە دوو هێندەی لۆتە دەبوو. هەستم دەکرد لۆتە ئەوەندە بە ترسەوە لە ورچەکەی دەڕوانی کە نەیدەوێرا دەستی بۆ بەرێت. ناچار ورچەکەم دوور لە خۆمان لە سوچێکی قەنەفەکە بەرامبەر تەلەفیزۆنەکە دانا. کارمن باسی چۆنێتی لە دایک بوونی لۆتەی بۆ کردین. من و کارڵ بە سەرنجەوە گوێمان لێگرتبوو. لەسەر قەنەفەی هۆڵەکە بێدەنگ دانیشتبووم و لۆتە لە باوەشمدا خەوتبوو. کارڵ و کارمن بە ماڵەکەدا دەستیان کرد بە گەڕان. کارڵ کەرەستە نوێکانی ناو ماڵەکەی پیشانی کارمن دەدا. لە کاتژمێر دەی شەودا کاتێک کارمن خۆی کۆکردەوە و بەتەمای ڕۆیشتن بوو، لە جێگەی خۆمەوە بێ ئەوەی لە کارمن بڕوانم پێم وت، کارمن بۆ ئەمشەو لێرە نامێنیتەوە؟ کارمن سەیرێکی کارڵی کرد و بە دەنگێکی شەرمنانەوە وتی، ئەگەر کارڵ ڕازی بێت، جێگەی شانازیمە. کارڵ ئەمەی وت و پاشان من بە لۆتەوە هەستامە سەر پێ و ڕوو بە ڕووی کارمن چووم. وتم، دەبا لۆتە بەرین تا لە جێگەکەی خۆیدا بخەوێت. کارمن بە سەرسامییەکەوە لێی ڕوانیم و وتی، جێگای خۆی؟ لەو دەمەدا کارڵ بێدەنگ هاتبوو لە تەنیشتمانەوە ڕاوەستابوو. بە ڕێکەوت هەردووکمان لە وەڵامدا بە کۆرس وتمان بەڵێ جێگەی خۆی. کارمن بە پێکەنینەوە لە هەردووکمانی ڕوانی و پێی وتین دەترسم بێ ئاگاداری من جێگەیەکتان هێنابێت بۆ ئێرە. لەگەڵ کارڵ دەستمان کرد بە پێکەنین و کارمنیش بە سەرسامییەوە لێی دەڕوانین. کارڵ بێدەنگ دەستی کارمنی گرت و بە دوای خۆیدا ڕایکێشا بۆ نهۆمی سەرەوە. دوای ئەوەی هەڵوێستەیەکم کرد و بێدەنگ لە لۆتەم ڕوانی، ئەوەندە قوڵ خەوتبوو تەنها بە گەرمی جەستەی و ترپەی دڵیدا هەستم پێ دەکرد کە گیانی تێدابوو. کاتێک گەیشتمە سەرەوە، کارڵ و کارمن لەبەر دەرگای ئەو ژوورەدا ڕاوەستابوون. کاتێک کارڵ داوای لە کارمن کرد بە دەستی خۆی دەرگای ژوورەکە بکاتەوە، کارمن بە سەرسوڕمانێکەوە سەیری من و کارڵی کرد، دەستی دایە کێلوونی دەرگاکە و کردیەوە. ئەو ژوورەی من و کارڵ دوو هەفتە بوو بۆ لۆتە خەریکی ڕانکردن و ڕازاندنەوەی بووین، ژوورێک جگە لە جێگەیەکی خەوتن هەموو پێداویستیەکانی تری تێدابوو. کارمن بە سەرسامیەوە بە دەوری خۆیدا دەخولایەوە، لە کەرەستەی ناو ژوورەکەی دەڕوانی. پاش ئەوەی من لۆتەم برد لە ناو جێگەکەی خۆیدا پاڵم خست و سەرچەفێکم پێدا دا، کارمن ئەملاولای کارڵی ماچ کرد و سپاسی کرد. گوێم لە کارڵ بوو وتی ئەوە بیرۆکەی مارتنە، دەتوانیت سپاسی ئەو بکەیت. کاتێک ئاوڕم لێ دانەوە هەردووکیان بەرامبەرم ڕاوەستابوون و لێیان دەڕوانیم. ڕووم لە کارڵ کرد و پێم وت کارڵ دەتوانیت بە تەنیا جێمان بێڵیت؟ کارڵ بە پێکەنین و ئینجا سەرێکی بادا و وتی شتی وا نییە، من بەتەمام ئەمشەو قومێک شەرابتان لەگەڵدا بخۆمەوە. تکایە گەرمی و کەفوکوڵی هەوەستان سارد بکەنەوە. لەگەڵ کارمن دەستمان کرد بە پێکەنین و بە شەرمەوە سەیری یەکترمان کرد و بانگم لە کارڵ کرد تەنها پێنج خولەک تۆ شەراب و پەرداخەکان ئامادە بکە و پاشان ئێمەش دێینە خوارێ. چاوەڕوانتانم تکایە لەبیرم نەکەن. گوێم لە دەنگی پێیەکانی کارڵ بوو کە بە پلیکانەکاندا چووە خوارێ. کارمن لە ژێر قژە لوولەکەیەوە بەردەوام لێی دەڕوانیم. لەبەر خۆی لێی پرسیم بۆ ئەمە؟ لە کاتێکدا ئەمەی وت کە بە هەردوو دەستی ئاماژەی بە هەموو کەرەستەی ناو ژوورەکەی دەکرد، چوومە بەر دەمی و شانەکانیم گرت و لە چاوەکانیم ڕوانی. پێم وت ئەی تۆ بۆ وڵاتی خۆتت بەجێ هێشتووە و هاتوویت بۆ ئەمستەردام دەژیت؟ تاوەکو تا نزیک بیت لە. تا نزیک بم لە کەسێکەوە. تا دوای هەوا و هەوەسی خۆی کەوت و ساڵانێک لێی نەپرسیمەوە. ئێ ئەی ئێستا چی بکەین؟ مارتن گوێ بگرە. دەترسم زۆر دەترسم. تەنها لەبەر خاتری لۆتە ئەمەت کردبێت نەک من. لە کاتێکدا من دڵنیا نیم، نازانم، بەڕاستی نازانم چۆنت پێ بڵێم. لە ڕاستیدا نازانم تۆ باوکی ڕاستەقینەی ئەویت یان. یان هەر کەسێک من پێویست ناکات ئەوە بزانم کارمن من هەرگیز نامەوێت ئەوە بزانم گرنگ ئەوەیە تۆ منت قبوڵ بێت وەک نازانم وەک هاوڕێ دۆست یان هەر شتێک تۆ ناوی لێ بنیت بۆ خۆت و بۆ کچەکەت ئارەقە لە ڕووی دەچۆڕا چاوەکانی تون نوقاندن لەگەڵ کردنەوەیاندا فرمێسک بە خوڕ پیایاندا هاتنە خوار. باڵەکانی هەڵبڕین و توند لە ملیەوە ئاڵاند و وتی، تەنها وەک باوکێک بۆ کچەکەم و بەس. چونکە هەست دەکەم دڵم زۆر لێت ڕەنجاوە و باوەڕ ناکەم جارێکی تر. تکایە زیاتر لەسەری مەڕۆ. پەیوەندی من و تۆ زۆر لەوە زیاترە کە تەنها لە وشەیەکدا کوردی بکەینەوە. کاتی دەوێت، ئێمە پێویستمان بە کاتی زیاترە تاوەکو خۆم توند پێو نووساند و لچ و لێوم لە ڕوومەتی خشاند. کاتێک دەمم نایە ناو دەمی، هەستم کرد یەک یەک برینەکانی لەشم ساڕێژ دەبوون و تەڕی و لیکی ناو دەمی ئەو تینوێتی چەند ساڵەیان دەشکاندم. هەستەکانم لە لەزەدی ئەو ماجەدا ڕاگرتبوو. وزە و کەف و کوڵی شەهوەتێک کە لە خوێنمدا دەکوڵا، زوو زوو موچڕکیان بە لەشمدا دەهێنا. هەردووکمان لە دەنگی کارڵ ڕاپەڕین. لە نهۆمی خوارەوە بەردەوام بانگی دەکردین. ئەو شەوە هەرسێکمان تا نیوەی شەو شەرابمان خواردەوە. ڕۆحم ئەوەندە بە لەزەتی شەراب غەریب کەوتبوو، لەگەڵ هەموو قوم لێدانێکدا هەموو ماسولکەکانی لەشم گرژ دەبوون. کارمن و لۆتە لە ماڵی ئێمە دەژیان. ماڵەکە جیاواز لە چەند مانگی ڕابردووی شەو و ڕۆژ پڕ ببوو لە دەنگ و ڕەنگ و جووڵە. هەرچەندە کارمن لەگەڵمدا دوودڵ و سارد ڕەفتاری دەکرد. منیش توانای ئەوەم تێدا نەبوو ڕاستی و ونبوونمی بۆ باس بکەم. لەو ڕۆژانەدا تیمێکی کەناڵی دوو چەند جارێک سەردانیان کردین. بە مەبەستی ئامادەکردنی دێکۆمێنتارییەکی لەسەر ژیان و کارەکانی دایکم. هەر هەمان تیم لە ڕابردوودا. دوو دۆکێمێنتارییەکی لەسەر دایکم لە کەناڵی دووی هۆڵەندا پەخش کردبوو. هەفتەی یەکەمی مانگی پێنج من و کارمن سەردانی مۆزەخانەی ئەمستەرداممان کرد. داوامان لە بەڕێوبەری مۆزەخانە هێننی پراخ کرد بەڵکو ڕێگەمان پێ بدات پێشەنگایەک لە مۆزەخانەکە بکەینەوە. پێشەنگایەک بۆ ئەو تابلۆیانی دایکم کە هێشتا دەرەوەی ماڵی خۆمانیان نەبینیوە. لەگەڵ کارەکانی سامان خدردا کە ئەوانیش ساڵێک زیاتر دەبوو لە دوو تاپودیان نابوون. دە ڕۆژێک دوای چوونی من و کارمن بۆ مۆزەخانە، لە لایەن مۆزەخانەی ئەمستردامەوە بە نامەیەک ئاگادار کراینەوە کە یەکی مانگی شەش تا پازدەی هەمان مانگ لە کۆی شەش هۆڵی مۆزەخانەدا پێنج هۆڵمان بۆ ئامادە دەکرێت. هەر لە نامەیەکیشدا نووسرابوو کە ئەوان ئەرکی پۆستەر و ڕیکلام دەگرنە ئەستۆی خۆیان. بڕیارماندا پێشانگاکە ناونیشانی کەنارگرتووەکانی لێ بنێین. ئەو ناونیشانە ناوی دەیان تابلۆی سامان خدر بوو. ئەو ڕۆژانەی لە دوای گەیشتنی نامەکەی مۆزەخانەوە تێپەڕین، هەموومانی بە خۆیەوە سەرقاڵ کردبوو. کارۆڵ و کارمن لە من زیاتر پەرۆشی هاتنی ڕۆژی یەکی شەش بوون. سی تابلۆی سامان خدرمان لە ناو زیاتر لە سەد کاریدا هەڵبژارد. بە جێبەکەی کارڵ گەیاندمانە مۆزەخانە. تاوەکو چوارچێوەی گونجاویان بۆ هەڵببژێرن و من و کارڵ و کارمن چەندین شەو و ڕۆژمان پێچوو ئینجا توانیمان لە ناو کارەکانی دایکمدا سی تابلۆی هەڵببژێرین بۆ پێشانگاکەی کەنارگرتووەکان. هەفتەیەک پێش ڕۆژی کردنەوەی پێشانگاکە، پۆستەری پێشانگاکە لە هەموو کوچە و کۆڵانەکانی شاری ئەمستەردامدا هەڵواسرابوون. لە چەندین کەناڵی تەلەفزیۆن و ڕادیۆوە لێدوانی کورت و درێژیان لەگەڵدا کردم. بڕیار وابوو شەوی پێش کردنەوەی پێشەنگاکە لە کەناڵی دوو دێکۆمێنتاریە نوێیەکە کە دەرباری دایکم و کارەکانی بوو پەخش بکرێت. ئێمەش ڕۆژێک پێش ئەو ڕۆژە سەرجەم تابلۆکانمان گوێزانەوە بۆ هۆڵی مۆزەخانە و ئەو شەوەی بۆ بەیانی یەکەم ڕۆژی کردنەوەی پێشەنگاکە بوو هەموو لەوێ بووین. تەنانەت لۆتەشمان لەگەڵ خۆمانا بردبوو. پاش دابەشکردنی تەواوی تابلۆکان بەسەر هۆڵەکاندا، دوو لا دیوارمان بە بەتاڵی هێشتنەوە. یەکەمیان بۆ ئەو دێکۆمێنتاریەی لەسەر دایکم ئامادە کرابوو، تاکو بە بیمەر بە درێژایی ڕۆژ کار بکات و چەند کورسیەکیشمان بەرامبەر دانا. بە هەمان شێوەش لە یەکێک لەو دوو هۆڵەی کارەکانی سامان خدری لێ بوو، دێکۆمێنتاری میللەتێکی بێ وڵاتی نووسەر و ڕۆژنامەنووس خیرارد نۆیەر نمایش بکەین. دێکۆمێنتاریەکە لەگەڵ کارەکانی سامان خدردا تەواوکەری یەکتری بوون، پێکەوە نمایشی دیمەنی هەزاران ڕووداویان دەکرد. لە پێشدا چ تابلۆیەک و چ دێکۆمێنتاریەکە بە شوێن و جوگرافیا و سروشتی وڵاتی کوردستان دەستیان پێدەکرد. پاشان نمایشکردنی مرۆڤی کورد، ئنجا وێنەی ئاسەواری جەنگ لەسەر مرۆڤ و گیانلەبەری و سروشتی وڵاتی کوردستان. جگە لە کارەکانی سامان و دایکم کە بەسەر پێنج هۆڵدا دابەشمان کردبوون، دوو تابلۆی خۆمم لە ڕاڕەوی مۆزەخانەدا هەڵواسی. یەکەمیان پۆترێتی فاتمە بوو، وەکو چۆن لەسەر دیواری ژووری زیندانەکەم کێشرابوو، دووەمیان پۆترێتێکی سەلیم بوو، هەر لە ڕاڕەوەکەدا و بەرامبەر ئەو دوو پۆترێتەی فاتمە و سەلیم، دوو پۆترێتی ترمان هەڵواسی، کە کاتی خۆی دایکم کێشابوونی. یەکێکیان پۆترێتی کارمن بوو لە کاتێکدا دووگیان و سکی نۆ مانگ بووە. ئەوی تریان پۆترێتی دایکم خۆی بوو، کاتێک ئەویش بە من دووگیان بووە. دوو تابلۆ کە زۆر هاوشێوەی یەکتری بوون، چ وەک ڕەنگ و فۆڕم، چ وەک هێڵکاری کارەکان. هەردووکیان بە ڕووتی بە پێوە ڕاوەستابوون و هەردوو دەستیان لەسەر سکیان دانابوو، لە سکی هەڵئاساوی خۆیان دەڕوانی. ئەو شەوە پاش دابەشکردنی سەرجەم تابلۆکان و دامەزراندنی دوو بیمەر بەرامبەر ئەو دوو خامە سپیەی بە دیوارەکاندا هەڵواسرابوون، لەسەر ئەوە رێککەوتین کە رۆژانی پێشەنگاکە کارمن و کارڵ پێکەوە لەو هۆڵانەدا ئامادە ببن کە کارەکانی دایکمی لێ نمایش کرابوون، منیش بە درێژایی رۆژ لای کارەکانی سامان خدر ئامادە ببم. ئەو شەوە کاتێک ئێمە هەموو کارەکانمان تەواو کردبوو، لە خۆ کۆکردنەوە دابووین تا بگەڕێینەوە ماڵەوە، هێنری پراخ سەردانی مۆزەخانەی کرد و پێی وتین کاتژمێر هەشتی سەر لە بەیانی وەزیری هونەر و کلتوری هۆڵندا خۆی ئامادە دەبێت. بۆ ڕێوڕەسمی کردنەوەی پێشانگاکە، هەروەها پارێزگاری ئەمستەردام و دەیان کەسێتی ناوداری تری وڵاتیش ئامادە دەبێت. شێوەکار و هونەردۆست و بازرگانانی تابلۆش دێن، زۆرێک لە بەڕێوبەر و خاوەنی گەلەری و مۆزەخانەکانی نەک هۆڵەندا، بگرە دونیاش دوێنێ و ئەمڕۆ هاتوونەتە ئەمستەردام، بە تایبەتی بۆ بینین یان کڕینی تابلۆکانی ئەیفا سەلەمۆن و سامان خدر. دەبێت کارێکی وا بکەین سبەینێ نەبین بە ژێر دەست و پێی ئەو هەموو میوانە زۆرەوە. جگە لە سەرجەم میدیاکانی وڵات، سبەینێ کاتژمێر هەشتی سەر لە بەیانی چەندین میدیای بێگانەش دێن. بە پێویستی دەزانم هەواڵێکی گرنگتان پێشوەخت لا ئاشکرا بکەم. تا ئێوە دەرفەتتان هەبێت باش بیری لێ بکەنەوە و خۆتانی بۆ ئامادە بکەن. دوو مۆزەخانەی ناوداری دونیا لە شارەکانی بەرلین و نیوۆرک ئەوان پێشنیاری ئەوەیان کردووە بەڵکو هەمان ئەم پێشەنگایە لە داهاتوودا لای ئەوانیش نمایش بکرێت. ئەوەش تەنها بۆ زانیاری ئێوەیە. بەڵام جارێ با بە هەموومان تەواوی سەرنجمان لەسەر سبەینێ و ئەو ڕۆژانەی لە دوای سبەینێوە دێن ڕابگرین. کاتژمێر دەی ئەو شەوە پاش هەڵچڕینی شووشەیەک شەمپانیا و لێدانی لێواری پەرداخەکانمان لهی یەکتری، کۆتاییمان بە کارەکانمان هێنا و لە مۆزەخانە هاتینە دەر و پێکەوە بە پیاسە بەرەو ماڵ بەڕێ کەوتین. شار کش و مات، شەقامەکان بە دەگمەن پیادەڕۆییان لەسەر بوو. شەو تاریکی خۆی بەسەر هەموو شتێکی شاردا ڕاخستبوو. لێرە و لەوێ ڕووناکی دار گوڵۆپەکان وەکو هەموو شەوانێکی ڕابردووی ئەو شارە بە ئەرکی خۆیان هەستابوون و بەر پێی شەوگەڕەکانیان ڕووناک دەکردەوە. دارە پیرەکانی سەر شۆستەکان پرچیان بە شان و ملی دار گوڵۆپەکاندا پەخش کردبوو. هەوای ئەو شەوە وشک و بۆنی تەپوتۆزی لێ دەهات. لە سنووری ڕووناکی دار گوڵۆپە دوورەکاندا تەمومژی خۆڵبارینم بەدی دەکرد. چاوەکانم دەکزانەوە و خێرا خێرا بەسەر قۆڵی چاکەتەکەم زەرداوم لێ دەسڕیم. لە تینواندا قوڕگم بە مەڵاشوومەوە نووسابوو. سەر ئەو شەقامە پڕ ببوو لە کوڕ و کچ. سەرجەم جلی پۆلیسیان لەبەردا بوو. پێدەچوو بۆ ئاهەنگ خۆیان گۆڕیبێت. ئەو شەوە بە جۆرێک لە نێوان خەیاڵ و ڕاستیدا گیرم خواردبوو. خوازیار بووم زوو بگەینە ماڵەوە تا بە چەند پەرداخێک شەراب تینوێتیم بشکێنم و وەک شەوانی ڕابردوو پەنا بەرمە بەر مەی بۆ هێمنبوونەوەی ڕۆحم. لۆتە چەند کاتژمێرێک دەبوو لە عەرەبانەکەیدا خەوی لێ کەوتبوو. کارڵ بەسەر عەرەبانەکەدا نووشتابۆوە و پاڵی پێوە دەنا. من و کارمن لە شانی یەکەوە بێدەنگ بەرەو ماڵەوە شوێنپێی کارڵمان هەڵدەگرت. تا کتێبێکی تر و زنجیرەیەکی تر هەر شاد بن.